شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنامەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. ئاینی ئیسایی لە کاتی دەسەڵاتی مەغۆل لە ئێراندا بەشی یەکەم. لەبەرئەوەی هێرشەکانی هۆلاکۆ سەرکەوتنی زۆری بەدوای خۆیا هێناوە بۆیە پەیوەندی دەزگای دەوڵەتی مەغۆلەکان لەگەڵ مەسیحیەکاندا بە قوڵی گۆڕانکاری تێدا کراوە. کۆبوونەوەی مەسیحیەکان لە سەرتاسەری خۆرەڵاتی نزیکدا لە ناو موسوڵمانەکاندا ڕێکخرا، ئەمانە لە ژیانی کۆمەڵایەتیاندا ئەرکی زۆر گرنگیان لە ئەستۆدا بوو. بەم شێوەیە پەیوەندیان لەگەڵ فەرمانڕەوایانی مەغۆلدا نەیتوانی لە ڕووی سیاسیەوە یەکسان بێ. ئێلخانەکان ناچار بوون وەک هۆکارێکی سیاسی سەرنج لەم کۆبوونەوانە بدەن، ئەم دۆخەش بە پێچەوانەی هەڵوێستی مەسیحیەکانی مەغۆلستان و ئاسیای مەرکەزی کە تەواو نوێخوازانە بووە. لە لەشکرکێشی هۆلاکۆ بۆ خۆرەڵاتی نزیک دەوڵەتەکانی موسوڵمانەکان بەرەنگاری مەغۆلەکانیان ئەکرد، قەفقاز چوو بۆ ژێر دەستیانەوە و ئیسماعیلیەکان و خەلیفەکانی بەغدا و حکومەتە ناوچەیەکانی ئەیوبیەکان لە باکووری نێوان دوو ڕووبار و سووریا بەسەریانا سەرکەوتبوون، چونکە ئەوانە دوژمنی ڕاستەقینەی ئێلخانیەکان بوون. مەمالیکە میسرەکان هیچ کاتێک شکستی تەواویان بەدەستی مەغۆلەکان نەخواردبوو، بۆیە موسوڵمانەکانی سووریا و ئاسیای بچووک ئومێدەوار بوون کۆمەک بە میسر بکەن بۆوەی دەوڵەتێکی ئیسلامی بتوانێ ئەو سەربەخۆیی لە دەستیان چووە دووبارە بەدەستی بهێننەوە، هەر بەوەش پێداویستی هێرشەکانی سوپای مەمالیکی شۆڕشی موسوڵمانان لەو ناوچانەدا بەردەوامی ئەبێت. بەم جۆرە سروشتیە کە مەغۆلەکان ڕووی خۆش بە مەسیحیەکان نیشان بدەن و ئازادیان بدەنێ کە لە ماوەی سەدەیەکدا لێی بێبەش بوون، ئەمەش وای کرد پەیوەندی مەسیحیەکان بەوانەوە توندوتۆڵتر بکا. مەبەست لەمەدا ئەوە بووە کە مەسیحیەکانی خۆرەڵات لە سەردەمی فەرمانڕەوایەتی مەغۆلەکاندا ئەوەی لە دەستیان چوو بوو ئومێدەوار بوون کە بتوانن ئێلخانیەکان بخەنە سەر ئاینی مەسیح. بۆیە لەلایەک بە ئومێد و لەلایەکی تر حسابگەری ڕامیاریان بە درێژایی دەیان ساڵ بە یەکگرتوویی هێشتنیەوە، لەلایەکی تریش ئاینی بوزا کە لەبەرچاوی موسوڵمانەکان ئاینی فرەخوایی بووە، ئەمەش وای کردووە موسوڵمانە ئێلخانیەکان بوزاییەکان بە گاوری موتڵەق بناسن. لەلایەکی تریش فەرمانڕەوایانی وڵاتی ئێران بە ڕێگەی بیرکردنەوەی سیاسی و مەزەبیان مەیلیان بەلای میسریەکانەوە بووە، چونکە دەوڵەتانی مەسیحی خۆراوا بۆ سەرکوتکردنیان یەکگرتوو بوون. هەر لەو کاتەشدا دەوڵەتانی مەسیحی خۆراوا ڕێکەوتوون کە سوڵتانەکانی مەمالیکی نزیک بە خۆرهەڵات بخەنە ژێر دەستیانەوە. سەربازەکان کە پارێزگاریان لە قەڵا و شارە مەسیحیەکان کردووە دوو نمایندەیان ناردووە بۆ لای سەربازخانەی ئێلخانیەکان واتە مەسیحیەکان بۆ وەرگرتنی پەیمان و ئەمان کە پێشوازیان لێ بکەن. پەیوەندی ئاباقا و باوکی بە مەسیحیەکانەوە لە دڵەوە نەبووە. ئاباقا جارجارە لە جەژنە مەزەبیەکاندا هاوبەشی کردوون، یەکێک لەوانە پێش مردنی لە ساڵی 1282 زاینی لە جەژنی پیرۆز لە هەمەدان ئامادە بووە. مریەمی ژنی کە کچی ناشەرعی میخایلی هەشتەمی ئیمپراتۆری قوستەنتینیە بووە بە هیچ شێوێک نفوسی دقوس خاتوونی نەبووە. ژنی هۆلاکۆش بە مردنی مێردەکەی توانیوێتی لە مانگی هەشتی ساڵی 1265 زاینی فەرمانی پشتگیری جاسلیقی کڵێسای نەستۆری بۆ خۆی وەربگرێ بەو شێوەی کە ژنی ئێلخان کلیکا ئۆرا بەدەستیەناوە کە بە جێنشینی هەڵبژێردراوە. سەیرکردنێکی کارەکانی ئاباقا و ئارغۆن هەتاوکو هۆلاکۆش دەریەخەن کە نزیک بوون لە یەکەوە ئەمەش لە لێدانی دراودا دەرکەوتووە کە لە ڕوویەکیدا ئەم بڕگەیە نووسراوە بە ناوی باوک و کوڕ و ڕوح القدس کە هێمای خاچی لەسەر دەرهێنراوە. مریەمی خێزانی ئاباقا لە پەیڕەوانی کڵێسای ئەرسەدۆکسی یۆنانی بووە. ئەو مێردەکەی کۆمەکی کردووە بۆ جوانکردن و ڕازاندنەوەی کڵێسای یۆنانی لە تەورێز کە فەرمانی داوە نەخشەسازی لە قوستەنتینیەوە بۆ بهێنن. ئەبولفەرەج جارێکی تر بوونی ئەو نەخشە سازانەی بۆ خزمەتی کڵێسای یەعقوبی خستۆتە بەرچاو، هەروها دانانی پەیکەری قەشەکانی نەستۆری لە ناوچەکانی خۆرەڵات واتە لە تەورێز و توس و چین کە لە کڵێساکانا بە بەردەوامی هەبووە. لە سەردەمی فەرمانڕەوایەتی ئەرغۆندا، جەبلەی سێیەم لە ساڵی 1285 زاینی پەیمانی یەکسانی سەیرکردنی مەسیحیەکانی لە سەرچاوەیەکەوە بەڕەسمی وەرگرتووە و فەرمانڕەوایی دنیایی ئەویان بەرز و گەورە نرخاندووە و بەراتیان کردووە. بەو کارەش دوا سەردەمی خۆشی مەسیحیەکانی خۆرهەڵات ئاوا بوو. ئێلخان فەرمانی دا نزیک دەوارەکەی کڵێسایەکی بۆ دروست بکەن، دوای ئەوە کاری نزاکردنی تێدا دەستی پێکرد و زەنگەکەی دەنگی ئەدایەوە. لە شوێنی کردنەوەی کڵێساکە جاسلیقی نەستۆری پێشوازی لێکرا و بەڕێزەوە جامی شەرابی پێشکەش کرا. تەواوی ئەوانەی باسمان کردن کارەکانی ئارغۆن بوون لەو ڕۆ کەمەیلی بەلای ئەو مەزەبەدا ڕۆشت واتە پەیوەندی ئەوی بە مەسیحیەکانەوە بەستبوو. ئەم قۆناغە کە باسی جەولەی سێمی تێداکراوە لەگەڵ پەیڕەوکردنی سیاسەتی ڕەفتار دۆستانەی ئارغۆن لەگەڵ مەسیحیەکان و پاشاکانی خۆراوا بەو نیازە بووە بەرەو خۆرئاوا بڕوە ئەو وای وتووە کە بە زووی ئاینی مەسیح قوبوڵەکا و لەوانەشە یەکێتی لەگەڵ وڵاتانی خۆراوادا بەستێ کە بە تەواوی بۆی ئامادەیە ئەم پەیوەندیە لە سەردەمی فەرمانڕەوایەتی گینحاتوودا جارێکی تر بەردەوامی هەبووە کە چۆن ئەم ئێلخانە برادەرایەتی بەرامبەر موسڵمانەکان پێشی لە ڕەفتاری دوژمنکارانەی گرتووە. گینحاتوو کە لە ساڵی 1292 زاینی بریندار کراوە، ڕوحانیەکانی مەسیحی و موسڵمان و یەهودی و بوزی چارەسەریان بۆ کردووە. ئەو بە موناسەبەتی جیاجیاوە لەوانە مەراسیمی مەرگی مریەم لە پانزەی هەشتی 1291 زاینی هاوبەشی کردووە. هەروەها جارێکی تر لە مەراسیمی عیشای ڕەبانی لە کڵێسا هاوبەشی کردووە کە بە فەرمانی دقوس خاتوون ئەنجام دراوە، هەروەها جارێکی تر دوای ساڵێک لە تابستان بە جەبلەی سێم گەشتووە لە کۆشکی مەراغە. ئێلخان لەم بەیەکگەیشتنەیدا دیاری بە نرخی بە ئەو پێشکەش کردووە و مۆڵەتی پێداوە کە کڵێسەی تازە دروست بکا و فەرمانی تازەشی بۆ پشتگیری لە ئەو دەرکردووە. غازان لە کاتێکدا بەرامبەر نەیارانی وەستاوەتەوە و فەرمانی تاڵانکردنی پەرستگای بوزی و مەسیحی داوە، نەورۆزی ڕاوێژکاری جارێکی تر لەم شوێنە لە سیستان لە دوژمنی خۆی غەیری موسوڵمانی داوە بۆ شکاندنیان و زەلیلکردنیان. کاتێ غازان لەسەر تەخت دانیشت فەرمانی دووبارە دانانەوەی خاوەی لەسەر مەسیحیەکان و جولەکەکان دەرکرد، هەروەها فەرمانی وێرانکردنی پەرستگای مەسیحی و یەهودی و بوزیشی داوە. مەغۆلەکان ژمارەیەک لەو پەرستگایانەیان کردۆتە مزگەوت. لێرەدا دانیشتوانە موسڵمانەکە دوای دەیان ساڵ فشارخستنە سەریان هەستیان بە ئازادی کردووە، بۆیە کەوتونەتە دوای مەسیحیەکان بۆ ئەوەی کاری وێرانکردنی کڵێساکانی تەورێز و ئەردەبێل ئەنجام بدەن. مرۆڤی مەسیحی کە بە پیاوی پشتێن ناسرابوو، هەروەها جولەکەش کە پارچە قوماشی زەردی بە چوار دەوری عەمامەکەیدا ئاڵان، بەوانە ئەناسرانەوە. ئەمانە نەیانەتوانی یان ئازایەتیان نەبووە هەتاوەکو لە شەقامە گشتیەکانیشدا دەربکەون. ئەمە وای کرد خاوە بە مەئموورەکان بدەن بۆ ڕێگەگرتن لە بەشێک لەو خراپەکارییە کە بەرەو ڕوویان ئەبێتەوە ئەگەر مومکین بێ، بەڵام لەگەڵ ئەوەشدا بەشێک لە مەسیحیەکان بە سەختی هەر ئازارەدران. ئەڵێن جەبلەی سێمی جاسلیقی کڵێسای نەستۆری بنەمای پیلانێکی داناوە بۆ شەڕکردن لەگەڵ نەیارانیدا تاوەکو لە بارودۆخێکی نوێدا مەسیحیەکان بەڕێوەبەرێت بەڵام چۆن؟ کاتێک داوای 20هزار دیناری لێکراوە کە بیدات ئەویش ڕای کرد بۆ خۆی شاردوێتەوە. یەکێک لە شازادەکانی مەسیحی کە پارێزەری بووە و لە شاری مەراغە دانیشتووە ناچار بووە کەفالەتی ڕاکردنی ئەو بدات کە 36 هەزار دینارە. دەستدرێژی بۆ سەر غەیری موسوڵمانەکان وردە وردە گەیشتۆتە ڕادەیەک کە ترسی گەورەی لێکەوتۆتەوە بۆیە غازان ناچار بووە بیوەستێنێ. غازان لەم کاتەدا نامەی لەگەڵ جەبلەی سێیەم و تەکفوری حاتەمی دووەمی پاشای ئەرمەنستانی بچووک گۆڕیوەتەوە، هەروەها تەکفور ئاگاداری غازانی بە نامە کردۆتەوە کە لە جەبلە ببورێ. بەم جۆرە غازان فەرمانی دەرکردووە بۆ ئەوانەی کە زیانیان بە کڵێسای مەسیحی گەیاندووە داوایان لێکردوون دەست هەڵبگرن، بەڵام ئەم فەرمانە ئەوانەی نەگرتۆتەوە کە ڕێگەیان پێداون پەرستگای بوزی وێران بکەن. بەو شێوەیە دوو گروپی ئاینی لە ئەردەبێل ماونەتەوە کە بەرهەڵستیان کردوون. غازان لەبەرئەوەی زیانی زۆری بە کڵێسای نەستۆری گەیاندبوو 5000 دیناری دابوو بە جاسلیق بۆی کڵێسا وێرانبووەکان و بارەگای قەشەکان لە بەغدا و مەراغە و تەورێز و هەمەدان چاک بکەنەوە بەڵام ئەو خەرجیە دەری نەئەهێنا تەنیا بەشی ئەو کەلوپەلانەی ئەکرد کە بە تاڵان برابوون و شوێنەواریان ون بوون بۆ ئەوەی بۆیان بکڕنەوە یان بیانگێڕنەوە. ئەم هەواڵە کە غازان بە فەرمانێکی نهێنی دەری کردبوو بۆ ئەوە بوو ڕێگەی بە ئاینێک دابوو بەڵام گروپێکی ئاینی تری قەدەغە کردبوو مەبەست لەمەدا بوزیەکانە ئەمەش وای کرد بەشی زۆری کۆمەڵانی مەسیحی پەیوەندی بە ئاینی پیرۆزی ئیسلامەوە بکەن ئەمەش ئەگەری ئەوەی لەسەر مەسیحیەکان دروست کرد کە ئاینەکەیان بگۆڕن گۆڕینی خواستی جەبلە و تەکفور حاتەمی دووەم لەگەڵ تێبینی تردا وای لە غازان کرد گۆڕانکاری گشتی بکا چونکە گۆڕینی سیاسەتی مەزەبی ئەیتوانی پەیوەندی ئەو بە وڵاتانی خۆرئاواوە بپارێزێت. بۆ بەرقەراری ئارامی دەرکردنی فەرمانێکی یاسایی کارێکی گونجاو بوو چونکە لە تەورێز دەست کرابوو بە تاڵانکردنی کڵێساکان ئەوەش بووە هاندەرێک بۆ غازان لە ساڵی 696 ی کۆچی ئەوانەی کە خاوەیان داوە لە مەسیحی و جولەکە زیانیان پێکەوتووە و کەلوپەلیان براوە لە شوێنی خۆیان بۆیان دابنەنەوە. ئەمەش لای مەسیحیەکانی خۆرهەڵات هیوایەک بوو وای کرد کە یەعقوبی دووەم پاشای کاتالۆن پیرۆزبایی لە سەرکەوتنەکانی غازان بکا لە سووریا، هەروەها ئەوەی قیبتیەکانیش کە لە ساڵی 700 ی کۆچی کە لە قاهیرە کردبیان بەرامبەر بەو ڕووداوەنە کە بێ پەیوەندی نەبوو، بەڵام غازان لە ڕاستیدا ئوسوڵی سیاسەتی ئاینی خۆی نەگۆڕیوە ئەگەرچی لە ڕوودا ساڵی 696 ی کۆچی دەستووری داوە کە ئاسانکاری لەو خاوەیەدا بکەن کە لە مەسیحیەکان کۆکرێنەوە بەمانا کەم بکرێتەوە بەڵام جایتۆ دووبارە خاوەکەی داناوەتەوە بەڵام دوای دوو ساڵ کەشیشەکان لەو خاوەیە بوراون جار جارەش کە دێرە مەسیحەکان یارمەتیان بۆ هاتووە لەوەش عەفو کراون هەروەها لە ئامێدی سەر بە شاری هەولێریش بە پێی دانانی جاسلیقی کڵێسای نەستۆری بۆی هەڵبژێردراوە. جایتۆ کە دائیراش ئەرنجنی هانی داوە بە ناوی موسڵمانەکانی تەورێزەوە ڕەزامەندی نیشان نەداوە کە کڵێساکان لەسەر شێوەی مزگەوت دروست بکەن بەڵام بە پێچەوانەوە ڕەزامەند بووە کە لە ساڵی 707 کۆچی مرۆڤی ئەرمەنستان و گورجستان ناچار کراون کە بڕۆنە ناو ئاینی ئیسلام. مەسیحیەکان پاش ئەوە بە دوو ساڵ جارێکی تر کەوتونەتەوە ژێر ئازار و ڕاونان. بە پێی دەنگ و باسێک کە مێژوو نووسە نەستۆریەکان لەبارەی ئەو ئازاردانەوە وتویانە ئەوان بێ کەم و کوڕی نەبوون. جایتۆ بە قسەی جەبلەی سێیەم ئاسەواری نەماوە ئەگەرچی ئێلخان جاسلیقی نەستۆری بانگ کردووە و پێشوازی لێکردەوە بەڵام لەگەڵیا دۆستایەتی نەگرتووە بەم شێوەیە جەبلە نەیتوانیوە داوای خۆی بگەێنێتە ئێلخان. پێشەوای نەستۆری دوای لابردنی ئەمیر چۆپان و ژمارەیەک کەسی تر لەسەر دارانی تر توانیوێتی کاراسانی بەدەست بهێنێ مەسیحەکان لە سەردەمی دەسەڵاتی جایتۆ بەمانە ئێلخان توانیویانە ئەو مناڵەی لەدایکە بێ شۆردنی تەعمیدی بۆ بکەن ئەمەش هەرچۆنێک بێ بۆ ئازادیە مەزەبیەکە هیوایان بۆ خواستووە هەروەکو ئەوەی ئەیگێڕێتەوە و دیویەتی ئێلخان 5000 دینار و چەند گوندێکی نزیک بەغداشی بەخشیوە بە جەبلەی سێم ئەگەر گومان لەوە نەبەین مانای وایە ئەم خەڵاتکردنە نیشانەی لوتفی ئێلخانە بە کەسێکی نیشتیمان. جەبلەی سێم کەمێک دواتر دوای دانیشتنی ئەبو سەعید لەسەر تەخی فەرمانڕەوایەتی لە حەوتی ڕەمەزانی 717 کۆچی مردووە. بەم جۆرە مەسیحیەت دوا سەکۆی خۆی لەدەستدا و بە درێژی چەند سەدەیەکیش هیچ جۆرە گرنگیەکی سیاسیان نەبووە. لەم شوێنەدا سەد ساڵ ڕابورد بەسەر کۆنترین هێرشەکانی مەغۆل بەرەو ئاسیای ناوەڕاست و خۆرهەڵاتی نزیک. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەیەم باستان پێشکەشەکەین تاو کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان ئەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئەواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. ڕاپۆرتێکی شوێنەوارناسی لەسەر گۆڕستانی لەمما و دۆزینەوەی پاشماوەی کەلوپەلی مردووەکان لە گۆڕەکاندا بەشی دووەم. پاشماوە دۆزراوەکان. لەگەڵ شاردنەوەی مردووەکاندا لە گۆڕستانی لەممادا کەلوپەلی جۆراوجۆر بەهۆی کاری کنە و پشکنینەوە بەدەست گەشتن کە تایبەتن بە شتومەکی شاردراوەی ناو گۆڕەکان و بەپێی سەیرکردنیان جیاوازیان لەگەڵ یەکتریدا هەبووە، ئەمەش نیشانیەدا کە جۆری ئەم کەلوپەلانە پەیوەستی بە پلەی کۆمەڵایەتی کەسەکانەوە بوو. قەڵەمی حەوجۆش و قاپ و قاچاغ زۆرترینی ئەو کەلوپەلانە بوون کە لە ناو گۆڕەکانی گۆڕستانی لەمادا دۆزیمانەوە، زیاتر لەوانەش کەلوپەلەکانی تر کە لە توخمی مەڕمەڕ یان بەردی بە نرخ و ئاسن و ئاڵتون و بابەتی گڵێنەی بوون جارێکی تر لە ناو ئەو کۆمەڵەدا بەرچاوەکەون. کەلوپەلی ئاڵتونیش تەنیا دوو مۆری بچووک بوون لە گۆڕی 22 بەدەست گەشتن بابەتی لە قوڕ دروستکراویش سنووردار بوو بە دروستکراوی میناتۆری نەخشکراو کە لێرەدا بە ناونیشانی کلدان ناوی براوە. کۆی ژمارەی قاپ و قاچاخی دۆزراوە 157 دانەی تەواون کە لە کاتی کنە و پشکنینی گۆڕە پشکنراوەکانی گۆڕستانی لەممادا بەدەست گەشتن بە بەراوردکردنیان بە یەکتری دەرەکەون باش دروست نەکراون و ناتوانن بەرگری لە مانەوەیان بکەن. هەڵبەتە ئەم دیاردەیەش پەیوەستە بە دەرەوەی قاپ و قاچاخەکە کە خاوەنی قۆقزیە. قوڕی قاپ و قاچاخەکانیش تێکەڵاوە لە ڕەنگی نۆکی یان مەیلەو نۆکی یان ڕەنگی پرتەقاڵی، نارنجی مێوی، مێوی مەیلەو نۆکی گۆڕاوە. داپۆشینی ڕەنگی دەرەوەی قاپ و قاچاخەکەش تاوەکو سنوورێک پەیوەستە بە ڕەنگی قوڕەکەوە. کەرەستەی چەسپاندنی ڕەنگی سواڵەتەکانیش کەرەستەی جیاین بەڵام لەگەڵیانا وردە لمیش بەکارهێنراوە لەگەڵ کەمێک گەردیلەی سپی لەوانەیە گەچ بێت کە بەرچاوەکەوێ ئەمانە بۆ قایمکردنیان سوودیان لێ دێون لە بەشی دەرەوەیاندا ئەڵلقەی تەوقاوتەوق هاتوونەتەوە و بەرچاوەکەون ئەم تایبەتمەندیە لە کوپ و قاپ و قاچاغدا سەرچاوەیان گرتووە و دەرەکەون. قاپ و قاچاخی گۆڕستانی لەمە بەپێی شێوەکانیان کە بەدەستمان گەشتون دابەشمان کردن بەم بەشانە. قاپ و قاچاخ سەرەکیترین کۆمەڵەی بابەتەکانی گۆڕستانی لەمە قاپ و قاچاخی هەمەجۆرن کە بە سەیرکردنیان دیارن، ئەمانە لەگەڵ گۆزە و دیزەی گەورەدا دابەشمان کردوون، بە نەخشکراو دوو ژمارە لەم دەستەیەدا هەن، نیوەی بەشی سەرەوەیان بە شێوەی نەخشی ئاسۆیی هاوتەریب هاتوونەتەوە، یان بە شێوەی نەخشی ساکار و نەخشی دەوری کەمەری هەڵقۆڵراون، یان شێوە هێڵی شەپۆلی ئاسۆیی، یان پانی نەخشکراوی شێوە سێگۆشەی بچووک، یان تاکی دەرکەوتوو. بابەتی میناتۆری لە کۆمەڵەی ژمارە سێدا بابەتی میناتۆری لە گۆڕە پشکنراوەکانە بەدەست گەشتن ئەم جۆرە لە قوڕ دروستکراوە بەرزیەکانیان لە نێوان 5 تا 6 سانتیم و بە شێوەی نەخشکراوی میناتۆرین دەمەکانیان تەسکن و دەستی جوانکاریان پێوە دیارە دوو ژمارە لەمانە خاوەنی نەخشی جوانن کە بەشی سەرەوەیان و ناوەکەیانی گرتووە یەکێک لەم دوانە خاوەنی دوو دەستگرەی ستونین لە ڕووی شانەکانیدا بەرچاوکەوێ. بابەتی لولەدار تەنیا دوو بابەتی لولەدار لە کۆمەڵی گۆڕستانی لەممادا بەرچاوەکەون کە لە گۆڕی 34 بەدەست گەشتن ئەمانە لە شێوەی کوبدان یەکێکیان خاوەنی دەمێکی کراوەیە و ئەوی تر دەمەکەی تەسکە هەردووکیان خاوەنی دەستگرەی ستونین و لوولەکانیان لێژ و تەسکن و لە ستون ئەچن یان هاوشێوەین. کاسەکان، لە کۆی حەوت کاسە کە لە گۆڕە هەڵکۆڵراوەکانی گۆڕستانی لەمماتدا بەدەست گەشتن، سیان لەم ژمارەیە کاسەن خاوەنی دەسکی ئاسۆین بە شێوەی کونی ستونین و چوار کاسەی تریش بێ دەستگرن. کەمەرەی دەمی ئەم بابەتە یانزە تا شانزە سانتیمەترە و بەرزیان لە نێوان پێنج تا سنووری هەشت سانتیم ئەگۆڕێن. لە ناو ئەمانەدا تەنیا یەکێکیان جوانکاری لە ڕووەکەیدا بۆ کراوە بە شێوەی نەخشی هاوتەریب. ڕیتۆن، لە کۆمەڵەی قاپوقاچاخی بەدەستگەیشتووی گۆڕستانی لەممادا تەنیا ڕیتۆنێک ئەبینرێ. ئەم ڕیتۆنە بە شێوەی کاسەیەکی شەراب خواردنەوەیە یان بەدەنێکە خاوەنی چوار قاچە. ئەم بابەتە خاوەنی نەخشێکی بەرجەستەکراوە بەشێکی سەروسینەی شێوەکەی ئەچێتەوە سەر ئاژەڵێک لەوانەیە بەران بێت سەرتاسەری بابەتەکەش بە نەخشی ئەندازەی شێوەی هێڵی هاوتەریبی و زیگزاکی جوان کرا. قاپ و قاچاخی تایبەت. لە کۆمەڵی قاپ و قاچاخەکانی گۆڕستانی لەمادا ژمارە نۆی دەفرێکە نەخراوەتە ڕیزبەندیەوە تا بۆچوونی لەسەر بدرێ ئەم بابەتانە بەگشتی بە ناونیشانی تایبەت پێناسەم بۆ کردوون شێوەیان لە کۆمەڵەکەدا هاوشێوەی گروپەکانی تر نین یەکێک لەم دروستکراوانە هاوشێوەی تەواوی کوپە قاچدارەکەی قۆناغی ئیلامیە دروستکراوی تریش هەن هەر هاوشێوەی کوپن و گۆشەکانیان لە بەردەکانیانە دەرکەوتون دوان لەوانە لە وێنەی کوپی گەردندارن کە دەمێکی تەسکیان هەیە هەیشە لەو وێنەیە بە شێوەی کوپی گەردن دارە و قاچەکانی بڵندە لە ناو ئەمانەدا تەنیا سواڵەتێکی نەخشکراو هەیە بە شێوەی کوپێکە و لێواری دەمەکەی بۆ دەرەوە کراوەتەوە و خاوەنی چوار نەخشی ئاسۆیی هاوتەریبە. ئەم کوپە لە بەشی سەرەوەیدا نەخشێکی لەسەرە بە شێوەی دوو هێڵی لەیەکدراو. بابەتێکی تریش هەیە کە بۆ کەسێک ئەگەڕێتەوە بە شێوەی پیاڵێ. هەیشە هاوشێوەی کوپێکی قوڵە و نەخشێکی لەبزینەیی لە ناوەڕاستەکەیدا لەسەرە. یەکێکی تریش لە دۆزراوەکان کە سەرنج ڕاکێشە لەم بەشەدا تابوتێکی سوورکراوەی گڵێنەیە لە گۆڕی شەش دۆزرایەوە لە ناویدا ئێسکبەندێکی پارچە پارچە هەیە کە بۆ مرۆڤێک ئەگەڕێتەوە درێژی تابوتەکە 100 سانتیمەترە و پانیەکەی 50 سانتیمەتر و بەرزیەکەی 30 سانتیمەترە تابوتەکە کراوەتەوە و لە یەکێک لەو دوو دیوارەی کە هەیەتی کۆتاییەکەی بە دوو پەنجەرە هاتووە. لە ناوەڕاستی بنکەکەیدا سێکون هەن بە پێوانەی کەمەرەی 5 سانتیمەتر و نیو لەوانەیە ئەمانە پەیوەست بن بە لاشەکەوە تابوتەکە چوار قاچی ناوبۆشی هەیە کە بەرزیەکێکیان دوانزە سانتیمەترە و لە چوارگۆشەی باڵاکەشیدا خاوەنی نەخشی گومەزی جوانن بەپێی ئەو کەلوپەلانەی بەدەستگەشتون ئەوە نیشانەدەن کە گۆڕەکە پەیوەست بێت بە ئافرەتێک لەلایەکی دیکەوە بە سەیرکردنی گۆڕەکە کە درێژیەکەی لە سنووری پێنج مەتردا جارێکی تر ئەوەی سەرنجمان ڕاکێشێت دەوڵەمەندی دەستکەوتی ناو گۆڕەکەیە وا دیارە خاوەنەکەی لە پلەوپایەکی بڵندی کۆمەڵگەی خۆیدا بووە. کەلوپەلی حەوجۆش. لە کۆی گشتی دۆزراوەکان 283 ژمارە کەلوپەلی حەوجۆش لە گۆڕە هەڵکۆڵراوەکانی گۆڕستانی لەمادا بەدەست گەیشتن، ئەمانە بە پێی شێوەکانیان جیاکرانەوە کە لە دانانیانە پایی مردووەکە ڕەچاو کراوە کە ئەمانە ئەگرێتەوە، کەلوپەلی جوانکاری، ئامێری جەنگ، قاپوقاچاخی گڵێنەیی، کەلوپەلی بەکارهێنراو. کەلوپەلی جوانکاری پێکهاتووە لە دەرزی، بازن، موستیلە، دەستبەند، گوارە و مۆر. دەرزی ئەو دەرزیانە بە پێی ئەوەی ئەکەونە بەرچاو شێوە و ئەندازەی جیاوازیان هەبوو شێوەی دەرکەوتووی ئەوانە بە پێی باری کۆمەڵاتی مردووەکان ڕیزبەندیان بۆ کراوە کە دابەش بوون بە دەرزی سەرخڕ، دەرزی تاکی سەرخڕ، دەرزی نەخشداری هەڵکۆڵراو، دەرزی دەسکدار. دەرزی سەرخڕ. دۆزراوەی ئەو دەرزیانە سیانزە دانەن، ئەمانە بە دوو کۆمەڵ، ساکار و بەرجەستەکراو دابەش بوون، بە گشتی شێوەیان ئەچنەوە سەر مێخ کە کۆتاییەکانیان شێوە خڕن و لە بەدەنەکانیان گەورەترن، گەورەیی بەدەنی ئەم دەرزیانە لەگەڵ درێژیەکانیانا هاوتا ئەوەستنەوە. درێژترینی ئەم دەرزیانە 97 سانتیمەترە و کورتترینیان درێژیەکەی 72 ملیمەترە. ئەستووری میلەکانیان لە نێوان دوو تا چوار ملیمەترە. ئەم جۆرە دەرزییە شێوە تەشیە ساکارن و کوندار نین. دەرزی سەرخڕی بەرجەستەکراو، هەشت دانە لەم جۆرە بەدەست گەیشتوون. ئەمانە کە بەو جۆرەن جۆری ساکاریشیان تێدا هەن کە کۆتاییەکانیان سەریان خڕە و جیاوازیان لەگەڵ ئەوانی تردا لە بەشی کۆتایی بەردەکانیاندایە کە بەرجەستەییان هەیە. ژمارەی ئەو بەرجەستەبووانە لە نێوان یەک تا سێدایە. دوو نموونەی دەرزی سەرخڕی تریش هەن خاوەنی سێ جار بەرجەستەن لە کۆتاییەکانیانە و لە گۆڕی سێ بەدەست گەشتن. لە بەشی سەرەوەی ئەم دەرزیانە مۆری گەوهەردار بەرچاوەکەون، لەوانەیە ئەم دەرزیانە بۆ کونکردنی گەوهەرەکە بەکارهێنرابێت یان سوودیان لێ دیبێت. ئەمانە لە نزیکی کۆتاییەکانیانە کە خاوەنی بەرجەستەن بە دوو شێوەی ساکار و نەخشی هەڵکۆڵراو دابەش بوون. ژمارەی دەرزیە سەرخڕەکان کە نەخشیان لەسەرە سێ ژمارە. شێوەی جوانکاری تێیاندا دوو تا سێ هێڵی ئاسۆین لە باڵایان و خوارەوەیاندا و وێنەی لێکدراویش لە نێوان هێڵە ئاسۆیەکانیاندا یان هێڵی هەڵکۆڵراو لەسەر ڕوویاندا شێوەی ستونی لەناو هێڵە ئاسۆیەکاندا بەرجەستە کراون. درێژی دەرزی ئەم گروپە لە نێوان 70 تا 111 سانتیمەتردایە و ئەستوورترینیان لە نێوان دوو تا سێ و نیو ملیمەتردایە. ژمارەی ئەو دەرزیە سەرخرانە کە جارێک بەرجەستەکراون 22 دانەن و خاوەنی نەخشی هەڵکۆڵراون، ئەوەی دوو جاریش بەرجەستەکراوی پێوەدەیە دانەیەکە و دەرزیەکەش سەری خڕە. دەرزی سەرخڕ، ئەم دەرزیە کۆتایەکەی خڕە و پێچێت نیوە بازنەی بێت. لە کۆی ئەم جۆرە 61 دانەمان بەدەست گەشتووە، ئەم جۆرەیان لە بنەمادا جوانکاری پێوەیە و هەڵکۆڵراوە کە بە دوو دەستە دابەشکراون، دەرزی سەرخڕی ساکار و دەرزی سەرخڕی نەخشدار. دەرزی سەرخڕی ساکار ژمارەی ئەم دەرزیە ساکارانە 53 دانن کە دەوڵەمەندترین کەلوپەلی حەوجۆشن لە گۆڕستانی لەمادا بەدەستمان گەشتن. بەدەنی ئەم دەرزیانە شێوەی تەشین بە جۆرێک دروستکراون بەشی دواوەیان لە نوکەکانیان ئەستورترن ئەم جۆرە هیچ جوانکاری و نەخشیان تێدا نییە ژمارەیەک لەمانە لەو بەشەی نێوانی بەدەنەکانیانە کونیان هەیە نمونەیەک لەوانە کونی دەرزیەکە نزیک بەشی کۆتایەکەی بۆیان کردووە لەناو ئەم کۆمەڵەدا چەند نمونەیەک بەرچاوەکەون کە سەری دەرزیەکە چەماندنەوەیەکی شێوە قولاپی هەیە درێژترینیان باڵاترین دەرزی سەرخڕ 156 ملیمەترە و کورتترینیان 57 ملیمەترە ئەستوری میلی دەرزیەکانیش لە نێوان 2 تا 6 ملیمەترن. دەرزی نەخشداری هەڵقۆڵراو ژمارەی ئەو دەرزی نەخشدارە هەڵقۆڵراوانە هەشدانن سەرەکانیان خڕی شێوە نیوە بازنەین لە بەدەنەکانیانە کونێکن کەمەرەکانیان لە نێوان یەک تا دوو ملیمەترە و دەورا و دەوریشیان بە نەخشی هەڵکۆڵراوی ئەندازیاری زیگزاکی و وێنەی هێڵی لەیەکدراوە و هێڵی ستونی و ئاسۆیی هاوشێوەی چوارخانەیی جوان کراون درێژترینیان باڵاترینی ئەمانە 141 و کورتترینیان 85 ملیمەترە ئەستوری میلی ئەم دەرزیانەش لە نێوان 3 تا 5 ملیمەترن. دەرزی شێوە سەرخڕ، لەم جۆرە دەرزیانە چوار نموونەمان بەدەست گەیشتووە، دەرزیەکان سەرەکانیان شێوە خڕن یان شێوە پیازین، بەدەنەکانیان ساکارن بەڵام کۆتاییەکانیان جوانن، درێژیان 107 ملیمەترن و ئەستووری میلەکانیان لە نێوان دوو نیو تا سێ ملیمەترن. دەرزی شێوە تەختی نەخشکراوی هەڵکۆڵراو. ژمارەی ئەو دەرزیانەی تەختن و نەخشی هەڵکۆڵراویان لەسەر هەن چواردانەن کە کۆتاییەکانیان بە شێوەیەکی تەخت لە نێوان بەدەنەکانیانە دەرکەوتون و بەرجەستە کراون کونێکی شێوە هێلکەییان هەیە و کەمەرەکەیان لە سنووری ملیمەترێکدایە و ئەکەوێتە نێوانی بەدەنەکانیان نەخشاڵکۆڵراوەکانی ئەم دەرزیانە هەمویان ئەندازیارین لە هێڵی ئاسۆیی هاوتەریب و هێڵی لێکدراون کە لە چواردەوری کونی دەرزیەکەدا لەو بەشەی بەرجەستەکراون کۆبوونەتەوە. درێژی ئەم دەرزیانە لە نێوان 70 تا 72 ملیمەترن و ئەستوریەکانیان لەو بەشەی کە بەرجەستە کراون لە نێوان 3 تا 4 ملیمەتردان. نمونەیەک لە دەرزی شێوە تەخت لە گۆڕی حەڤدەدا بەدەست گەشتووە کە تەواو هاوشێوەی نمونەی ئەوەی گۆڕی 57ە. ئەم نمونەی ساکارە و نەخش و نیگار و جوانکاری تێدا نییە. لە نێوان ئەو دوو دەرزیە شێوە تەختانەشدا دوو دەرزی تر هەن نەخشی هەڵکۆڵراویان لەسەر هەن بەڵام لەگەڵ دەرزیەکانی تردا بە بەراورد جیاوازیان هەیە یەکێک لەو دەرزیانە لە مێخەچێ کە لە ڕووی بەدەنەکەیدا و نزیکی کۆتاییەکەی نەخشی هەڵقوڵراوی ئەندازیاری لە زیگزاکی و هێڵ یاسوی و ستونی هەیە درێژی ئەم دەرزیە 83 و ئەستوریەکەی سێ ملیمەترە نمونەی تر لەم دەرزیە کە لە کۆتایی میلەکەیدا سێ بەرجەستەی هەیە شێوەکەی تەختە و نەخشە هەڵقوڵراوەکانیشی ئەندازیارین کە هەمویان هێڵی ستوونین و لە دوو بەشی ڕووی کۆتاییەکەیدا کە بەرجەستە کراوە بۆی دانراوە، درێژی ئەم دەرزیە 83 یە و ئەستووریەکەی چوار ملیمەترە، ئەم کۆمەڵە دەرزیە کونیان نییە و بۆ کاری خێرا دروست کراون. دەرزی کوندار، ژمارەی دەرزی کوندار کە لە گۆڕستانی لەممادا بەدەست گەشتن چواردانن. ئەم کۆمەڵە شێوە تەشین و کۆتاییەکانیان نیۆبازنەیەکی خڕن. بەدەنی ئەم دەرزیانە مارپێچین. نموونەی کونی ئەم جۆرە دەرزیانە کەوتۆتە بەشی نێوان میلەکە و بەرزی مارپێچییەکەوە کە بۆی دانراوە. درێژی ئەم جۆرە دەرزیە کوندارانە لە نێوان 121 تا 125 و ئەستوری میلەکانیشیان لە نێوان 3 تا 5 ملیمەتردان. خۆشەویستان لاڵقەی داهاتوودا درێژەیان باستان پێشکەشەکەین تا و کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕامە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خۆتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. دەرەشار پێشینەیەکی مێژوویی بەشی یەکەم. لێکۆڵینەوەیەکی شوێنەوارناسی. لە ساڵەکانی 1849 بۆ 1870 زایینی شوێنەوارناسەکانی ئینگلیس لە بەشێک کە ئەکەوێتە باشووری خۆرهەڵاتی مووسڵ بە ناوی گردی قۆینجەق کاری کنە و پشکنینیان تێدا ئەنجامدا. دوای ئەوە کۆشکی سەنحاری بوو تێگلات پلاسەر لە پاشاکانی ئاشووری لە شوێنێک دەرکەوتن کە ناسراوە پێی ئەڵێن بالاوات یان بالابات لێرەدا دەرگایەکی گەورە دۆزرایەوە کە چوارچێوەکەی لە داری ئەبەنووس بوو و بە وەرەقەی وەرشا و نەخش وێڵکاری لەسەر هەڵکۆڵرابوو پێی داپۆشرابوو. دوای گوێزانەوەی ئەم دەروازەیە هەر بەو جۆرەش کتێبخانەیەک لە پەپکە قوڕینە کە پەیوەست بوو بە ئاشوورپانی پاڵ دۆزرایەوە کە ئێستا لە مۆزەخانەی لەندەنە. خۆرهەڵاتناسانیش خوێندنەوەی جیاجیایان بۆ کردووە. ئەو دەرگایەش کە بە نەخش جوان کراوە تێدایەتی باسی سەرکەوتنی پاشاکانی ئاشووری لە شەڕ و ململانێکانیاندا ئەکا لەگەڵ گەلانی جیاجیا و هاوپەیمانەکانیان. لەناو ئەو نەخشانەدا چەند شوێنێکی سەرنجڕاکێش هەن کە باسی سەرکەوتنی پاشای ئاشووری و هێرشی ئەو دژی پاشای عیلام و داگیرکردنی ماداکتۆکە کە پێوەی پەیوەستە. ژمارەیەک لە دێریناسەکانی خۆراوا کە ئارەزویان لە دۆزینەوەی ئەوەیە کە پێی ئەڵێن شارە ونبووەکان یان دەرنەکەوتووەکان کە بوون بە ژێرەوە لە دنیای کۆن بۆ دەرهێنانیان و ناساندنیان بە ناوەندەکانی فەرهەنگی و بنەمای هونەری و مۆزەخانەکان لە ئێراندا تاوەکو ببنە شایەت بۆ یەکەمین کەسانێک کە پەردە لەسەر خاک لابەن و شارەکان و شارستانیەتە ونبووەکان بە کۆششی خۆیان زیندووەکەنەوە و بە جیهانی ئاشناکەن. لە ساڵی 1890 زایینی ژاک دو مۆرگانی فەڕەنسی گەشتێکی پڕ ڕووداوی بۆ ئێران ئەنجامدا و باسی ئەم گەشتەی لە ژێر ناونیشانی جوگرافیای مێژووی خۆراوای ئێران لە پاریسدا بڵاو کردەوە. لە سەرەتادا ئەم گەشتە بۆ دو مۆرگان ئەوە بوو کە نەیەتوانی کاری هەڵکۆڵین لە بەشە جیاجیاکانی شوش و میسردا بکات. ئەوە بوو تەنیا بە لێکۆڵینەوە ئامانجی ئەم گەشتانەی کە هەیبوو بۆ وەرگرتنی بەشێک لە زانیاری لە سەر شارەکان و شوێنە مێژوویەکانی کە لە داگیرکردنەکانی ئاشووری یان نەخشەکانی دەروازەی بالاوات کە هەبوو قسەیان لەسەر کرابوو. نمونە بۆ ئەمانە ئاشوورپانیپاڵ لە باسی داگیرکردنەکانی خۆیدا لە عیلام بەم جۆرە ئەڵێ، شاری شوش و شاری ماداکتو و شارەکانی ترم داگیر کردن و لە ماوەی مانگ و ڕۆژێکیشدا کیشوەری عیلامم بە تەواوەتی پاک کردەوە. من لەم مەملەکەتەدا کە پێیدا ڕۆشتوم بە دەست و پێوەندەکانم مۆڵەت دا. دەنگی مۆزیقای مەڕەکێویەکان و مارەکان و جانەوەرەکان و ئاسکەکان کە دروستیان کردووە پێستەکانیان لێ بکەنەوە. بە نیگەرانیەوە شوێنەوارناسانی ئەوروپایی لێکۆڵینەوەکانیان سەبارەت بەو شوێنانە کە سەرسوڕهێنەرن سەرکەوتوو نەبوون بۆ نیشاندانی ڕاستیەکانی مێژوومان. نمونە بۆ ئەمە دومۆرگان دوای لێکۆڵینەوە لە تەپەی زاغە یان زاخەی نزیک بروجەرد گومانی هەبوو کە دوور ئۆنتاشی بە واتای بارەگای یەکێک لە پاشاکانی عیلامی بووبێ کە لە ڕاستیدا شوێنەکە هەیە و بە ئۆن تاشگال ناسراوە. لەم شێوەیدا دوای 50 ساڵ بۆ ئەو مێژووە دەزگایەکی تری فەڕەنسی لەسەر ئەو تیۆرە هێڵی ڕاستی کێشا و زەقورەی جغازەنبیلی لە ژێر خاک دەرهێنا و زانین و بەڵگەی دەستی تەخت و بارەگای ئەسلی ئۆنتاژگال بوو کە بە جیهانی ناساند. دومۆرگان ساڵی 1890 زینی خایدالو یان هایدالو کە شارێکی گرنگی عیلامی بوو لە شوێنی خوڕەم ئاباد بەکر دەناسی دواتر یەکێکی تر بە ناوی گریشمەن ئەو شارەی بە شوێنی شوشتر دیاری کرد ئەو شارە گەورەی عیلامی و پەرستگا تایبەتەکەی کە کەوتوو بە ژێر بڵندی حەوت تەپەوە لە ماوەی 70 ساڵدا دەزگای دێرینناسی فەڕەنسی نەیتوانی بوو لە دوو پێ زیاتر هەڵکەندنی بۆ بکە بەڵام لە دواییدا دەمی بلدۆزەری بەڵێندەرێک دوای پاکردنەوە و فراوانکردنی شوێنەکەی بەشێک لە دیوار و قامیش لە ژێر خاک دەریهێنان ئەم شارە وێرانە و پاشکۆکانی پەیوەستە بە تپتی ئاهاری پاشای عیلامی. ئەمڕۆ هەموو ئەو کارانەی لەو شارە و وێرانەکانی دەربەندە شارەکەی سەردەمی ساسانی و ئیسلامیدا کراوە کە بەشێک لە سنووری چل هەکتار لەو وێرانەیە و پاشکۆکانی داماوەتەوە تێیاندا هاتوچۆ لە شەقام و کۆڵان و بازاڕ و سەرا و ژوور و ڕێڕەوەکان و گومەزەکان و پەرستگا و مزگەوت و جوانکاریان کە بە قسڵ و بەرد و گەچ و لم سواغ دراون لەسەر شێوەی ماونەتەوە. بە ڕۆشتنی 1400 ساڵ و لەبەر ڕۆشناییەکەیدا ئەم بەشانە و توخمی بیناسازیان وێرانەکانیان باشکرا بینین و ئەتوانین دەستنیشانیان بکەین. ئاغای دومۆرگان کە سەد ساڵ زووتر لە دەزگای شوێنەوارناسی ئێران قاچی خستۆتە سەر خاکی ئەم شارە وێرانە بەجێهێڵراوە کە ئەو کات باشتر و ڕۆشنتر لە شێوەی ئێستای بووە ئەو ئەیتوانی شارە چنراوەکە و شوێنەکانی دەستنیشان بکا بەهۆی هەموو ئەو کاریگەریە گەورەیە و شکۆداریەوە بووە کە بوویەتی و لە نزیکێ شارەکەوە ڕووباری خرۆشا و سیمرە هەبووە کە گومانی بردووە بە تێکەڵبوونی بە ڕووباری کەرخە هەروەها گومانیشی بردووە کە وێرانەکانی ئەم شارە هەمان ماداکتۆی عیلامی بێ کە ناوی لە نووسراوەکەی دەروازەی بالاباددا هاتووە. ئەو یەکەمین شوێنەوارناسە لە ناسینەوەکەدا و بەو جۆرە بۆی چووە و شوێنەوارەکەش دووەمین پایتەختی وڵاتی عیلام بووبێ. ئەو ئەڵێ شوێنی ئەم وێرانەیە لە دەمی کەرخە و سیمرەدایە و ئەکەوێتە ئێرەوە. ئەمە لە کاتێکدا کە دەربەندە شار، دەرەشەهر، بوونی هەیە و دوو ڕووباری گەورەی وەکو سیمرە و کەشکانیش هەن نەوەک هەر کەرخە بێ. 50 ساڵ دوای ئەو، گریشمەن گەورەترین و سەرقاڵترین شوێنەوارناسی سەدەی دوای ئێرانی کۆن کە فەڕەنسی بوو، ماداکتۆی لە بەشی ناوەڕاستی ڕووباری کەرخە جێگیر کرد. ساڵی 1936 زاینی، ئۆرل ئاستینی ئینگلیزی گەشتێکی کرد و لێکۆڵینەوەی خۆی لە خۆراوا و باشووری خۆراوای ئێراندا بە ئەنجام گەیاند. باسەکانی ناو ئەم لێکۆڵینەوەی لە کتێبێکدا بە ناوی ڕێگا کۆنەکانی خۆرئاوای ئێران لە لەندەن بە چاپ گەیاند. ئاستین بە پێچەوانەی دومۆرگان بوو، لەو کەسانە بوو لە گومانەکەیدا سەرکەوتوو بوو، واتە لەبەردەم خۆشییەکی زۆرتردا بوو کە بەدەستی هێنا، بەپێی ئەو گومانەی لە ڕێیدا هەیبوو وێرانەکانی دەربەنشاری دەرەشەهری بە سەردەمی ساسانی پێناسە دابوو، بەوەش جیاوازی هەبوو کە ئاسەواری بیناسازی ئیسلامی بەپێی ڕاکەی نەدیوە و بەردەستی نەکەوتووە. ئەوەی بە مێشکی دومۆرگان و ئۆرل ئاستین لە لێکۆڵینەوەکەیاندا هێنابوویان، دوای ئەوانیش ئاریخ ئاشمید لە ساڵی 1934 تاوەکو 1938 لە سورەخدەم لە نێوان خەڵکی ناوچەی لوڕستان و عیلام ئەنجامی کنە و پشکنینەکانی بڵاو بووە و لێکۆڵینەوەکانی هۆکاری ئەنجامدان بوون کە لە سەدەی کۆتایی شاری کۆنەشار و پاشماوەکانی مێژووی دەربەنشار بە ناوی ماداکتۆ جێگیری کرد و ئەم وێرانەی بە پایتەختی دووەمی عیلام دانا. پشکنینی شوێنەوارناسی و نەخشەی بەردار. لە کۆتایی ساڵی 1362 لیژنەیەکی شوێنەوارناسی و نەخشەی بەردار بە سەرپەرشتی نەخشەسازی لە نووسینگەی ئاسەواری مێژووی ناوەندی دێریناسی ئێران ئەنجامدرا بە ئامانجی دانانی نەخشەی بەردار بۆ ئەو شوێنەی ڕێدراوە هەڵکۆڵین و پێناسین بۆ ناوچەی نێردراوەکە بنێرن. نەخشەی بەردار بۆ دیاریکردنی شوێنی تایبەت ئەنجام بدرێ لە دیدی ناسینەوەی ئاسەوار و پاشماوەی شاری کۆن و لایەن و بەشەکانی و شارستانیەتی کە لە ژێر خاکدایە و لە هێڵی دەر و ناوەیدا و بەرەو بەشی باشووری تەپەی پامیل بۆ ئەمەش لە خاڵی سفرە و هەڵکۆڵین دەست پێ بکە کە چوار ڕووەکەی لە چوار قۆناغەکەیدا واتە ساسانی و ئیسلامی بگرێتەوە. لە ڕاستیدا کۆنترین ڕووداوەکانی بینای ساسانی کە لەسەر خاکی ڕەسەنی هەبووبێ، پاشماوەی ئیسلامی و نوێکردنەوەی بیناکان و توخمەکانی بینای سەردەمی ساسانی تاوەکو سەدەی چوارەمی زاینی بەردەوامی هەبووە. کەرەسەی بەکارهێنراو لەم بینایانەدا قسڵ و بەرد و گیراوەی گەچ و لمی وردە کە بە شێوەی چوارتاقی یان تاقتاقی کەوانەی و بە قوڵی لەسەر ڕێڕەوەکان و گومەزە جیاجیاکان شێوەی دروستکردنیان بە قسڵ و بەرد و گەچ وەرگتووە. ئەم جۆرە بینایانە تایبەتن بە سەردەمی ساسانی کە لە دەربەندە شار، دەرەشار تاوەکو سەدەکانی سەرەتای ئیسلامیش نوێکردنەوەیان و گۆڕانکاری و چاکردنەوە لە بەشەکانیان و توخمەکانیاندا بوونەتە سەرچاوە بۆ سوود لێوەرگرتنیان و بڕیار لەسەردانیان. گرنگی ئەم بینا ناوخۆیانە و ناسینیان و وەرگرتنی زانیاری لەسەریان لە شاری 40 هەکتاری سەردەمی ساسانی و دواتریش چەندین قۆناغی ئیسلامی بڕیوە لە زەویەکی کراوەدا و سوودی لێ بینراوە. کۆنترین ئاسەواری بیناسازی سەردەمی ساسانی لە قوڵایی 6 مەتر و 25 سانتیمەتر لە خاکدا و لە ڕووی زەویەکە و ئەترافیدا دەرکەوت. بەر لەوانەش هیچ جۆرە پاشماوەیەک یان دراوی جیا کە تایبەت بێ بە سەردەمی ئیسلامی بەدەست نەگەیشتووە. پاشماوەی ئەم قوڵایەش لە شارەکەدا واتە لە سنوورە دروستکراوەکانیدا بە زۆری لە قسڵ و بەرد و گەچ و وردە لم و بینای چوارتاقی و ڕێڕەوی خاچ و گومەزی شێلمی کە لە چەند چینێکی قورس ژێرەوەی پێکهاتووە ئەو قورسایی ڕاگرتوو بۆیە توانین بڵێین ئەم توخمانە لەمڕۆدا بەردەست ناکەون. بەو پێ شاری گەورەی عیلامی ماداکتۆ وەڵامێکە بە گشتی بۆ ئەوەی کە ڕاگەنرا ئەوەی لە ژێرەوە بۆ دروستکردنی شار لە کەرەسە بەکارهێنراوەکان بۆ بینای عیلامی جیاوازی گەورەی هەیە لەوەی کە لە شاری ساسانی پێی دروستکراوە لە جۆری ئەو کەرەسەی لە ڕوودایە. بەڵگەکانی ئایندەش بە لێکۆلینەوە توانێت ئەو بەشەی ناوەڕاستی ڕووباری کەرخەیان لە خۆزستان کە دروستکراوە بیخاتە بەردەست. بە هەر حاڵ ئەو شێوە لەیەکچوونەی لە تەپە تیغندا هەیە دیارە لە ڕووباری سیمرە و نزیکترە تەپەکەش نۆ جار گەورەترە و هەتاکو قوڵایی حەو مەتر و 50 سانتیمەتر تێیدا بەدەستمان هێناوە کە پارچە سواڵەتی زۆری شوشی یەک و دوو دەرکەوتن کە کۆنیەکانیان بۆ 6000 ساڵ بەر لە ئێستا دەوامی هەیە. بەو پێیە بەڵگە هەیە کە تەپەتیغن ماداکتۆی ژێر خاک نییە، بەڵکو قەڵایەکی سەربازیە بە پێی ئەو کەرەسانەی بەکارهێنراو بۆ دروستکردنی لە خشتی قوڕ بە پێوانەی 43 بە 43 بە 10 سانتیمەتر و لە قوڵایی 2 مەتر و 70 سانتیمەتر کە پەیوەستە بە ناوەڕاستی هەزارەی یەکەمی پێش زین. بینای ئەم قەڵایەش هیچ جۆرە نەخشەسازیەکی تایبەتی تێدا دەرنەکەوتووە ئەمەش بۆ هۆکاری کەمی هەڵکۆڵین هەتاکو سنوورێکە گەڕێتەوە کەشتی وای تێدا بەردەست نەکەوتووە بەڵام چەند پارچە شوشەیەک و هەر بەو جۆرەش سەرەتیرێکی وەرشا و ژمارەیەک بەردی مەنجەنیق و ژمارەی خشتی بینا لەسەر ڕووی تەپەکە و شارستانەتی لەگەڵ بوونی هەندێک بەڵگەی تر بۆ بوونی مانەوەی سەربازی ناوخۆیی تێدایە. بەپێی ئەو دیاریکردنە ڕێژەییە بۆ جێگیرکردنی چینەکانی ئەم تەپە کۆنە و ئەوەی تێیدا کۆبۆتەوە، ئەگەرچی عیلامی لەم تەپەیەدا بوونی هەیە بەڵام ئەمە لە ژێر ناوی ماداکتۆ ئەگەرێکی پوچ و بێمانایە لەبەرئەوەی چغازەنبیل و شوش و حەو تەپە بە بەشێک لە شارە گەورەکانی عیلامی دانرێن کە 10,000 هێکتاری زەوی داگیرکردووە بەو پێیە ئەو پێوانە بێهودەیە کە تەپەتیغن 3000 مەتری چوارگۆشە بێ و پایتەختی دووەمی عیلامی بێ هەتاکو ئەگەر بە شاری عیلامیش بۆی دابنرێ بە دوایدا ئەو بۆشایی کە هەیە نزیکترین شوێن بۆی تەپەتیغنی جەمشید ئابادی نزیک بە ڕووباری سیمرەیە کە گاتەوە بە گوندی سەرگەچلان لە کوێستان بەوەش دوو گومان یارمەتیمان ئەدا و. هەڵەوەشێتەوە و یارمەتیمان بۆ جێگیرکردنی ئەدا. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی ڕێبوار ڕەشید جێبەجێکار پێشڕامە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتانە سپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان ئەم کاتتان باش و سڵاوتان لێبێ خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژودا بە هیواین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. تابلۆی زێڕینی ئاریا ڕمنەی شاهنشای هاخامنشی تاکو ئێستا کۆنترین نووسراوی مێخی پارسی کۆن کە دۆزراوەتەوە تابلۆی زێڕینی ئاریا ڕمنەیە سنووری 640 بۆ 590 پێشزین کە باپیرە گەورەی داریۆشی گەورەیە ئەمەش بەپێی بەڵگەنامەیەک لە ساڵی 1299 هەتاوی بەرامبەر 1920 زینی لە هەمەدان بەدەست گەشتووە و پەیوەستە بە مۆزەخانەی بەرلین. تابلۆکە یانزە دێڕ نووسینی مێخی پارسی لەسەر ڕووەکەی هەڵکۆڵراوە. هەرچەندە دێڕی یانزەهەمی نەماوە بەڵام ئەوە زانراوە کە ئەو بڕگەیە چی لەسەر نووسراوە. هەر لە هەمان ساڵدا تابلۆیەکی زێڕینی تریشیان دۆزیوەتەوە کە خاوەنی 14 دێڕە لە هەمان شێوەی نووسین بە ناوی ئارشام کوڕ و جێنشینی ئاریا ڕەمنە لە هەمەدان بەدەست گەشتووە وەکو وترێ لە کۆمەڵەی کۆنەکانی ئاغای مارسل ویدالدا هەیە. هەندێک لە توێژەران و شوێنەوارناسان باوەڕیان وایە ئەم تابلۆیە و تابلۆی زێڕینی ئارشام و هەندێک بەڵگەنامەی تری پاشاکانی پێشووی بەر لە کۆرش دوای داگیرکردنی هەمەدان لەلایەن فارسەوە کەوتونەتە دەستیان کە لە خەزانەی کۆشکی سەڵتەنەتی پارێزگاریان لێکراوە. بەشێک لە زاناکانیش لەبارەی ڕەسەنایەتی ئەو دوو تابلۆیە و دووبارەکردنەوەی بۆ ئەوە چن هاوڕۆژگاری ئەردەشێری دووەمی هاخامەنشی 407 بۆ 359 پێش زاین بێ کە ئەو پاشایە فەرمانی دابێ ئەو دوو تابلۆیە بە ناوی پاشاکانی پێشوو دروست بکرێن لەبەرئەوەی کۆرشی گەورە ئارشامی لە دەسەڵات لابردووە چونکە برای بچووکی ئەو ئاردەشێری دووەم ناوی کۆرش بووە و دژی برای خۆی خواستویە هەڵبێت ئەویشی هەم دیسان لە پایی دەسەڵات لاداوە بۆیە ئەڵێن ئاردەشێر بۆ پشگیری و جێگیرکردنی حەقی شاهەنایان ئارشام و ئاریا ڕمنە کە لە باپیرانی ئەو بوون چەند تابلۆیەکی بۆ دروست کردوون بەڵام بە بەڵگەی تری ژێرەوە پێچێت ئەو بۆچوونانە بێ بنەما بزانرێ. یەک ئەم دوو تابلۆیە تەنیا بە زمانی پارسی کۆن هەڵکۆڵرابوون لە شێوەیەکدا تابلۆی زێڕین و زیوین کە بە ناوی داریۆشی گەورەن بۆ زمانەکانی عیلامی و بابلی گۆڕیویانن لەبەرەوەی لە ڕۆژگاری ئەودا دەسەڵاتی پاشاکانی پارس هەموو ئەو خاکانەی گرتوتەوە ئەبێ دەوەش بزانین کە ئەم نەریتە درێژەی کێشاوە و تابلۆکانی پارێزگارەکانیش واتە شەهریارانیش بەر لە داریۆش هەر هەبوو بەڵام ئەو تەرجومانەیان بۆ نەکراوە. دوو. ئەم دوو تابلۆیە بە باشی خاکی پارس و مرۆڤەکان و ئەسپەکانیان تەعریف کردووە لە غەیری داریۆشی گەورە کە لە نەوەی ئارشام و کوڕەزای ئاریا ڕەم نەبووە. بڕگەکانیشی لە نووسراوەکانی باپیرەی خۆیدا دیارن کە خۆی گواستوینێتەوە. هیچ یەکێکیش لەو سوڵتانانەی دوای خۆی بەو جۆرە باسیان نەکراوە لەبەرئەوەی خاکی پارس لەگەڵ هەموو باشەکانیدا بەشێکی کەم لەوانە زەوی زۆر و فراوانیان بوو کە دوایی بوونە بەشی پاشاکانی هاخامەنشی و چەرخاون. هەر بەشێکیش لەوانە ئیمپراتۆری گەورە و شکۆدار و جوانخاسی تایبەت بۆ خۆی بردووە. سێ. لە هەردوو تابلۆکەدا بەو جۆرە وشەی ئورمزدا لە شێوەی ئیزافەدا نووسراوە کە لەمەدا تەنیا هێماکەی ناسراوە هەر بەو جۆرەش لە سەرتاسەری نووسراوە گەورەکەی داریۆشی گەورەدا لە بێستون هەمان شێواز بەکارهێنراوە لە حاڵێکدا لە زۆرینەی نووسراوەکانی دواتریش و بەتایبەتی لە نووسراوەکەی ئاردەشێری دووەمدا هەر ویستیوە وشەی ئۆرمزدا لە حاڵەتی ئیزافەدا بنووسێت هەر بەوەش لە شوێنی وشەکەی چەسپاندووە ئەمەش لە خۆیدا بەڵگەی کۆنی ئەم دوو تابلۆیە دەرەخات. چوار. لە هیچ کام لە تابلۆی ئاریە ڕەمنە و لە تابلۆی ئارشام و نە لە نووسراوەکەی بێستوندا ئەو چوار هێمایە بە دەرکەوتووی پاشا ئورمزدا کیشوەر خاک بەکارنەهێناون بەڵام لە شێوەیەکدا لە نووسراوەکەی پاشاکانی دواتری هاخامەنشی بە تایبەتی ئاردەشێری دووەم چەند جارێک ئەو چوار هێمایە لە نووسراوەکانیدا بەکارهاتوون. گۆڕینی نووسراوەکە ئاریا ڕمەنە پاشای گەورە پاشای پاشاکان پاشا لە پارس کوڕی چیش پیش پاشا نەوەی هاخامەنش ئاریا ڕەمەنە پادشا وتی ئەم کیشوەرەی پارس کە من خاوەنیم خاوەنی ئەسپی خۆی و مرۆڤی خۆی بوو خوای گەورە ئاهورە مەزدا ئەوانەی بە من بەخشی بە خواستی ئاهورە مەزدا من پاشای ئەم کیشوەرەم. ئاریا ڕەمنە پاشا وتی ئاهورە مەزدا فەرمانی دۆستایەتی ئاسانی بە من دا. نفوسی عوسمانی لە کوردستان و لەو بەشەی باشووریش. گەورەبوونی دەسەڵاتی سەفەویەکان بەرەو خۆراوای ئێران لە ڕۆژانی پاشا ئیسماعیل و داگیرکردنی میرنشینە کوردەکان و عەشیرەتەکانی تورکمان لە شاخکانی تۆرۆسی بچووک و دەست بەسەراگرتنی کەمایەتیە مەسیحەکان لە ئەرمینیا لە سەرەتای سەدەی شانزەهەمدا پاڵی نا بە عوسمانەکانەوە کە بەرەو خۆرەڵات بڕۆن بۆ ئەوەی ناوچە کوردیەکان داگیرکەن. تێکشکاندنی سەفەویەکان لە شەڕی چاڵدێران لە بەردەم عوسمانیەکاندا ساڵی 1512 زانی خاڵێکی وەرچەرخانی گەورەی لەو بارودۆخە سیاسیەدا دروست کرد بۆ میرنشینە کوردەکان لە خۆرەڵاتی ئەنازۆڵ کە بەو هۆیەوە سەرۆک کوردەکان و میرەکانیان بوونە لایەنگری سوڵتانی عوسمانی کە سوننی مەزەب بوون. حاکمەکانی موسڵ و جەزیرە و هەولێر لە پێشەوەی ئەو سەرۆکانە بوون. ئەو ناوچانەش کە ئەکەوێتە باکووری زاگرۆز و دیاربەکر و موسڵ بوونە بەشێک سەر بە دەوڵەتی عوسمانی. بە پێی پەیمان بەستنێک لە نێوان ئەو دوو دەوڵەتەی سەفەوی و عوسمانی ساڵی 1613 ویلایەتی شارەزوور کە لە ژێر دەسەڵاتی هەڵۆخانی ئەردەڵانی بوو، بووە بەشێک لە دەوڵەتی عوسمانی. پەیمانی ناسراو بە زەهاو ساڵی 1639 لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و سەفەویدا یەکەم پەیمانێک بوو بۆ دابەشکردنی کوردستان کە بەو پێ میرنشینی مووسڵ و شارەزوور و جزیرە و عەممادیە و بابان و سۆرانی کوردی لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون بە شێوەیەک لە شێوەکان. بەپێی ئەو پەیمانە 75% ی کوردستان لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوو بەشەکەی تریشی بووە بەشێک لە ئیمپراتۆریەتی سەفەوی. ئەم دابەشکردنە مایەوە لەگەڵ بوونی هەندێک گۆڕانکاری کەمدا هەتا کۆڵگیرساندنی شەڕی جیهانی یەکەم. کوردستانی باشووریش بەر لە شەڕ ویلایەتێکی کوردی بوو سەر بە دەوڵەتی عوسمانی کە زۆرینەی بەشەکانی ئەو ویلایەتەی پێکهێنابوو کە بە ناوی موسڵ ئەناسرا. ئەم ویلایەتەش بەر لە شەڕی یەکەم لە سێ سنجاق پێکهاتبوو کە سنجاقی کەرکوک و سنجاقی سلێمانی و سنجاقی موسڵ بوون هەروەکو باسمان کرد. بەڵام ناوچەکانی تر کە کورد تێیدا دانیشتبوون لە کوردستانی باشوور ببوونە بەشێک لە ویلایەتی بەغدا کە پێکهاتبوو لە خانەقین و مەندەلی و بەدرە. بچووکبوونەوەی دەوڵەتی عوسمانی لە سەرەتای هاتنناوەی ئەوروپی لە دەوڵەتی عوسمانیدا. لە کۆتایی سەدەی حەڤدە هۆکارەکانی لاوازبوون و پارچەبوون دەستی کرد. بە خواردنی لاشەی دەوڵەتی عوسمانی هەموو هەوڵەکانیش ئەم دەوڵەتە کە ئەنجامیدا لە سەدەی 19 و سەرەتای سەدەی 20 بۆ دانانی سنوورێک بۆ بزوتنەوەی سربەخۆیی لە ناوچە پەراوێزەکانی ئەم دەوڵەتەدا کە دەستی پێکردبوو بەم دواییە بەڵام سەری نەگرت لەبەرەوەی ئەم ئیمپراتۆریەتە هاوشێوەی ئەوانی تر بوو لە ڕووخاندنە کە توانای مانەوەی نەمابوو یەک بگرێتەوە. ئەمەش. بەخت خراپی بوو بۆ تورکەکان کە وڵاتەکەیان بەرەو ئاوابوون ئەچوو لە کاتێکدا ئەستێرەی هێزەکانی ئەوروپی بەرەو بەرزبوونەوە هەڵەکشا. پرسی دابەشکردنی مومتەلەکاتی ئەم ئیمپراتۆریەتە کە شوێنێکی ستراتیژی هەبوو لە سیاسەتی دەرەوەی ئەم دەوڵەتە گەورانەدا ڕەنگی داوەتەوە کە لە سەدەی نۆزدەوە بە پرسی خۆرهەڵات ناسراوە. لە کاتی هەڵگیرساندنی شەڕی جیهانی یەکەمدا ئیمپراتۆریەتی عوسمانی بە شێوەیەک لاواز بوو کە گومانی تێدا نەبوو ئەڕوخێ و لەژێر دەستی دەوڵەتانی ئەوروپیدا پارچە پارچە بێ. لەگەڵ ئەوەشدا کە ململانی دەوڵەتانی ئیمپریالی ئەوروپی لە سەدەی نۆزدەدا لە ناوخۆیاندا ململانێکی تەواو بەهێز بوو کە هەموو بەشەکانی دنیای داپۆشی بوو بەڵام ئەم ململانێ لە نێوانیانە لە خۆرەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا لەوەش توندتر بوو بە تایبەتی ئەو ناوچانەی کە نزیک بوو لە وڵاتانی ئیمپریالیەوە چونکە ئەو ناوچانە سەر بە دەوڵەتی عوسمانی بوون و سیفاتی ئابووری و ستراتیژی گەورەیان هەبوو. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەحمەت پێشکەشکار پەسەند فەرمان. بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. ئامێری بەردین بەکارهێنانی لە سەردەمە کۆنەکاندا. مرۆڤی کۆن لەگەڵ کەرەسەی تری وەکو وێستخان و شاخ و تەختە بەردیشی بەکارهێناوە بۆ دروستکردنی ئامێرەکانی کە پێویستی پێبووە بۆ تەواوکردنی کارەکانی. شتێکی سروشتیە ئامێرەکانی بە چەند شێوەی جیاجیا بووبن بۆ ئەو ئامانجانەی ئەو ئامێرانەی دروست کردووە وەکو دیاریشە هەموو سەدەیەک ئامێری تایبەت بە خۆی هەبووە و هەندێک لەو ئامێرانەش کە لەوە بەر دەرکەوتون لە بنەچەدا نەبوون لەوانە ئامێرە بەردینە وردەکان کە بۆ چاخی بەردینی ناوەڕاست دەگەڕێنەوە کە لە چاخی بەردینی کۆندا نەبوون هەروەها دەرکەوتنی ئامێریش لە سەدەیەکدا بۆ کارێکی دیاریکراو بووە کە بەکارهێنراوە لە سەدەی دواتریشدا ئەبێت دان بەو ڕاستیدا بنێن کە ئەو ئامێرانەی لەوە و بەر بەکارهێنراون بەردەوامی هەمان مەبەستی سێ چاخە بەردینەکانی پێشوو بووە وەکو لێکەرەوە بۆ غەیری شتی تر کاریان پێمەیسەر کردوون. هەرچۆنێک بێت ئەتوانین بواری بەکارهێنانی ئامێرەکان دابەش بکەین بەم شێوەیە. یەکەم، لە بەکارهێنانی بواری ناوماڵدا بەمانە کاری ڕۆژانەی ناوماڵی پێکراوە. دووەم، بەکارهێنانی لە بواری ڕاوکردن و شەڕدا، هەروە هەندێک لەو ئامێرانەش کە ئامادەییان هەبووە وەکو چەک بۆ شەڕ بەکارهێنراون و لە بواری ڕاویشدا بە هەمان شێوە بوون وەکو تیر و بەردی خڕی قۆچەقانی و شتی تر. سێیەم، هەندێک لەو ئامێرە بەردینانە لە بواری کشتوکاڵدا لە چاخی بەردینی نوێدا بەکارهێنراون، لەگەڵ ئەوانەشدا هەن کە لە بواری ڕۆژانەشدا سوودی گەورەیان بووە وەکو دۆڵ و دەسکە دۆڵ. مرۆڤی کۆن هەموو جۆرێک ئامێری لە ژیانی ڕۆژانەیدا بەکارهێناوە یان سوودی لێبینیون بۆ پێداویستیەکانی خۆی. لە ڕاستیشدا لێکدانەوەی زۆر و جۆراوجۆر بۆ بەکارهێنانی ئامێرە بەردینەکان کراون کە لە بنەمادا بۆ پرسە گرنگەکان ئەگەڕێنەوە بۆیە بۆ تێگەیشتن لێیان پەنا ئەبەنە بەریان کە دوور نییە لەو سەروبەندەدا زاناکانی ئاسەوار بە یارمەتی زاناکانی ئەتنۆگرافی لەو ڕۆ توێژینەوەیان لەسەر ژیانی مرۆڤەکان و ئامێرەکانیان کردبێ کە بۆ چاخەکانی بەر لە مێژوو ئەگەڕێنەوە و لێکۆڵینەوەیان لەسەر ئەنجام دابێ کە هاوشێوەی ئەوانە لە شوێنەوارەکانی چاخی بەردینی کۆندا دۆزراونەتەوە. کە بۆ ئەوە چن مرۆڤی سەتایی هەر بەردێکی بەردەست کەوتبێ بەکاری هێناو بۆی بتوانێت بەهۆیەوە بەرگری لە خۆی بکە یاوەکو میوەی لە دارەکان پێ بخاتە خوارەوە. یەکەمین ئامێرێک کە مرۆڤی سەتایی دروستی کردبێ ئامێرە چەویەکانە کە لەوانەیە بۆ زۆر شتی جیاجیا بەکاری هێنابێ وەکو بڕینی دار و لێکردنەوەی گۆشت لە کەوڵەکەی. لە ڕاستیشدا توانین ئامێرە چەویەکان وەسف کەین کە بۆ زۆر شت لە ماڵدا و بۆ ڕاو و شەڕیش بەکارهێنراون. لە کوردستانی باشووریشدا لەو ئامێرە چەویە دروستکراوانە لە بەردە بەلکە دۆزراونەتەوە. ئەم ئامێرانە و ئامێری چەویش لە لێکدانی دوو بەرد پێکهاتوون. دوو جار یان زیاتر شێوەی دەرەوەشیان یارمەتی دەربوون بۆ بەکارهێنانیان بۆ هەر مەبەستێک بووبێ دوای ئەوەی مرۆڤ بەرەو پێشی بردووە واتە پێشی خستووە. ئەمەش لە ئەنجامی بیرکردنەوەی زیاتری مرۆڤەکە بووە لە کارەکەیدا. لە قۆناغی ئەڤیلیشدا پیشەسازی پاچەکۆڵەی بەردین دەرکەوت، لەو زانایانەی کە هەن باوەڕیان وایە پاچەکۆڵەی ناوبراو گرنگترین ئامێرێکی سەدەی پلایستۆسینی ناوەڕاستە کە لە سنووری 600 هەزار ساڵ بەر لە ئێستا دەرکەوتووە، پاچەکۆڵەی بەردینیش لە هەموو کارەکانیانە بەکاریان هێناوە، ڕای تەواویش لەسەری ئەوە بووە کە ئامێرێکی گشتی بووە بۆ زۆر مەبەست بەکارهێنراوە وەکو بڕین و لێکردنەوە و هەڵکەندن. مرۆڤیش سوودی لە پاچەکۆڵەی دەستی دیوە لە هەڵکەندنی زەویدا بۆ دەرهێنانی ڕەگ و ڕیشەی ڕوەکی کێویدا، هەروەها سوودیشی لێ دیوە بۆ شکاندنی ئێسقان و پارچەکردنی گۆشتەکەی تاوەکو بۆ لێکردنەوەی پێستی ئاژەڵەکە و بڕینی لق و پۆپی درەختەکان و ڕووەکەکان و کوشتنی ئاژەڵەکانیش، هەروەها پاچەکۆڵەی بەکارهێناوە بۆ لێدانی درەختەکان و لێکردنەوەیان یان لقەکانیان. لەگەڵ ئەوەشدا کە پاچەکۆڵە بەکارهێنانی زۆر بوو، بەڵام هەندێک لە زاناکان وا ئەبینن لە شەڕیشدا ئامێرێک بووە بۆ پەلاماردان و بریندارکردنیش، جگە لەوانەی پێشوو کە باسمان کردن. لە ناو ماڵیشدا ئامێرەکان نوێ و پێشکەوتوو بوون بەپێی ئەو پێشکەوتنەی لە مرۆڤدا ڕوویداوە. ڕاستە هەموو چاخێک ئامێری تایبەت بە خۆی تێدا دەرکەوتووە، بەڵام هەر ئەو ئامێرانەش بووە لە چاخی دواتریشدا بەکارهێنراون، وەکو لێکەرەوەی یەکڕوو کە جۆرەکانی لە چاخی مۆستێریدا دەرکەوتوون، هەروەها بەکارهێنانیشی لە چاخی مۆستێریدا هەر بەردەوامی بووە تاکو گاتەوە بە چاخەکانی دواتریش، لەوانە بۆ کاری پێستە لێکردنەوە یان بە مانایەکی وردتر بۆ کەوڵکردنی پێست، لەوانەشە وەکو مشارێکیش لە لەتکردنی لاشەی ئاژەڵدا بەکارهێنرابێ. لەم حاڵەتەدا لێکەرەوە کەڕوویەکی هەبووە کاری چەقۆی ئەنجامداوە، بەڵام دوای تەواوبوونی ئەو چاخەواتە مستێری چەند جۆرێک لە ئامێری بەردینی لێکەرەوە هاتۆتە ڕوو، لەوانە لێکەرەوەیەک کە لە کۆتاییەکەیدا سەرێکی تیژی هەبووە یان خڕی تیژ وەکو هاوشێوەکەی، وەکو زانراویشە لێکەرەوەی دەرپۆقی و لە قۆناغی ئۆرگەنیشی و مەجدەلێنی لە چاخی بەردینی سەروودا دەرکەوتوون، هەرچۆنێک بێت لێکەرەوە کە کۆتاییەکی تیژی هەیە بەکارهێنراوە بۆ لێکردنەوەی پێستی ئاژەڵ یان بۆ گوروونی، لەوانەشە بۆ کاری داربڕینیش بەکارهاتبێ وەکو مشارێک، باوەڕیش وایە لێکەرەوە وەکو پاچەکۆڵەش بەکارهێنرابێ بۆ هەڵکۆڵین و نەخشکردن جگە لە پارچەکردنی گۆشت یان لێکردنەوەی، بەڵام تەجروبەکان پێچەوانەی ئەوانەیان نیشانداوە. هەندێک لەو تەجروبانەی کە لەسەر لێکەرەوە کراوە بەپێی سەیرکردنی ئامێری میکرۆسکۆپ نیشانیدەن کە ئاسەواری لێخشاندن لە بەکارهێنانیدا بۆ پێشەوەی لێکدانیدا بەکارهێنراوە بۆ لێکردنەوەی پێستەکە و پاکردنەوەی دوای گۆرونیشی دەرکەوتووە و زانراوە کە پۆشاک یان فەروو لە پێستێکی وشک ناتوانرێت دروست بکرێت هەروەها ئامێرەکە بەکارهێنراوە بۆ لابردنی گۆشتەکەی و جیاکردنەوەی لەگەڵ ماسولکەکانیدا بەڵام هەندێک باوەڕیان وایە لێکەرەوەی خڕ وەکو چەقۆیەکی بچووک بەکارهێنراوە لە کاری بازرگانیدا وەکو دیاریشە لێکەرەوەی خڕ هەر چوار ڕووە تیژەکەی گرتۆتەوە کە لەوانەیە لە دروستکردنیا بۆ خزمەتی ئامانجیان وەکو دەرەکەوێت کردبێتیان. مرۆڤ تیغی بەردی درێژیشی بەکارهێناو بۆ بڕین و کەوڵکردنی پێست هەندێکیش لە پسپۆڕەکانی ئاسەواری بەر لە مێژوو بۆ ئەوە چن کە زۆرینەی ئەو لێکەرەوانە کە کۆتایەکی تیژیان هەن دەسکدار بوون. لەو ئامێرانەی تریش کە لە ماڵدا بەکارهێنراون دەمە چەقۆیە کە بۆ کۆتایی قۆناغی ئاشوولی ئەگەڕێتەوە. دیارترین جۆریشیان کە لایەکی تیژی هەبووە وەکو چەقۆ بۆ بڕین بەکارهێنراوە یان بۆ گوروکردنی پێستی ئاژەڵ. یان وەکو سەرەتیر لەبەرەوەی تیژ بووە کراوە بە سەری دارێکەوە، ئەوەش زانراوە کە هەندێک لەو دەمەچەقۆیانە دەسکی داریان بۆ و پێوەیان بە قیر لکاندووە یان هەر کەرەستەیەکی تر و بە شێوەی درەوشەش بەکاریان هێناوە. مرۆڤی کۆنیش کەرەستەکانی سەرەتایی بۆ دروستکردنی ئامێرەکانی کە هەیبووە لە بەرد زۆرینەیانی دروست کردووە، هەروەها لە ئێستقانیش ئامێری تری دروست کردووە و کاری هەڵکۆڵینی بۆ هونەرەکەی لەسەر کردووە. وەکو زانراویشە هەڵکۆڵین لەسەر ئێسقان و نەخشکردن هونەرمەندەکە پێویستی بە ئامێری تریش هەبووە، لەوانە درەوشە و پاچەکۆڵە و سمۆ. ئەو ئامێرانەش سوودیان هەبووە و بەکارهێنراون بۆ کونکردن و بڕینی دار و ئێسقانی ئاژەڵ یان شاخەکەی. بۆ نەخشکردن لەسەر ئێسقان جۆرێک درەوشە بەکارهێنراوە. ئەم کونکەرەیەش لێوارەکەی تیژ یان بڕەر بووە کە بۆ کاری هەڵکۆڵین یان نەخشکردن باش بووە و فەحسی ئاسەواریش لە ژێر میکرۆسکۆپدا ئەوەی دەرخستووە کە لە هەڵکۆڵیندا بەکارهێنراوە ئەمانەش لەو ئامێرانە بوون بۆ لێکردنەوە و کونکردنیش بەکارهێنراون وا دەرەکەوێت هەموو جۆرەکانی ئامێرەکانی کونکەرەش بەکار نەهێنراون بۆ هەڵکۆڵین یان نەخشکردن ئەوانەی کە بەکارهێنراون لە جۆری کرێنەر بوون کە بۆ کاری ئێسقان یان بۆ هەڵکۆڵین و نەخشی سەرێسقان یان بۆ نەخش و نیگاریش بەکارهێنرابن بەڵام جۆرێکی تر کە ناسراوە بە کونکەرەی شێوە دەنوکدار بۆ هەڵکەندن و هەڵکۆڵین لەسەر ئێسقان بەکارهێنراوە. لەو ئامێرانەی تریش کە لە ناوماڵدا پشدار بوو و نوکی تیژی هەبوو بۆ کونکردنی موورو لەوانەیە بەکارهێنرابێ بە بەڵگەی ئەوەی موورو لە قەڵاچەرموو لە چینەکانی سەرەوەیدا لەگەڵ لەو جۆرە ئامێرە دۆزراوەتەوە مرۆڤیش لە چاخی بەردیندا کونکەرەی بازنەی لە دروستکردنی قاپ و قاچاخی بەردیندا بەکارهێنراوە ئەم جۆرە کونکەرەیەش هەڵکۆڵینی لولەی لەبەردا کردووە کە بۆ قاپ و قاچاخ بەکاریان هێناوە و بەو جۆرەش دروستیان کردووە کارەکەش بەهێزی دەستی هەڵکۆڵینەکەی بۆ کراوە کە لەگەڵیا ئاگریش بەکارهێنراوە لە ڕاستیشدا هەڵکۆڵینەکە لە عەسایەک پێکهاتووە کە لوولەیی بووە و سەرێکی بە بەردە ئەستێیەک بۆ تیژکراوە و هەڵکۆڵەرەکەش ئامێرەکەی لە نێوان هەردوو دەستیدا داناوە و جوڵاندوێتی بە شێوەی جوڵانەوەیەکی بازنەیی کە بەو هۆیەوە بەردەکەی کون کردووە. هەروەها بە هەمان جۆر ئەم شێوەیە لە کونکردنی موروشدا بەکارهێنراوە کە لە بەرد دروستکراوە وەکو یاقوتی سوور و یاقوتی سپی. مرۆڤ کە ئاژەڵی کێوی ڕاوکردووە سوودی لە گۆشتەکەی و ئێسقانەکەی و پێستەکەی دیوە و پێستەکەشی گرنگێکی گەورەی هەبووە لەو چاخەدا چونکە جلکەکەی لێ دروست کردووە بەر لەوەی فێری کشتوکاڵ ببێت و پۆشاکی خۆی لە خوری و لۆکەت دروست بکات. بۆ کونکردنی پێست پێویستی بە دەرزی بووە بۆ ئەوەی دەزوەکەی پێوە بکا کە لە چاخە بەردینە زووەکاندا ڕیخۆڵەی ئاژەڵ و پێستی بەکارهێنراوە یان ڕیشوی ڕوەکەکان. هەندێک لە زاناکانی بەر لە مێژوو وا ئەبینن لە جیاتی بەکارهێنانی دەرزی لە دوورینی پارچەی پێستدا بەهۆی بەردە ئەستێوە بۆ بێ ئەوەی پێویستیان بە دەرزی هەبووبێت بۆ ناو ئەو کونەی کە کراوەتە پێستەکەوە. مرۆڤیش بۆ خواردنی پەنای بردۆتە بەر گۆشت و ڕۆک و میوە و گۆشتەکەی بە چەقۆ بڕیوە بۆ مەبەستەی کە ویستوێتی یان کاری بۆ ئامادەکردنی کردووە جگە لەوانەش سوودی لەو کارانەی تر دیوە کە باز نەکراون و بەکاری هێناوە لە هەڵکۆڵینی تەختە و ئێسقاندا ئەوەی لەو ڕووە تێبینیە کرێ بە پێی لێکۆڵینەوەکان چەقۆ خزمەتی چەند بوارێکی تریشی کردووە لەوانە بۆ پاکردنەوەی پێست و دەرهێنانی ڕیشەی ڕوەک و بڕینی ئێسقان و شاخی ئاژەڵیش. هەندێک جاریش مرۆڤ ئامێری بەردینی تری دروست کردووە کە بەشێک بووە لە کەلوپەلی ناوماڵی، لەو بابەتانەش چەکوشی بەردین کە بەکارهێنراوە لە دروستکردنی ئامێری تردا، ئەو دروستکردنەش بەهۆی سەکۆیەکی بەردینی گچکەوە بووە کە ئامێرە بەردینەکەی لەسەر دانراوە کە ویستویانە دروستی بکەن و بە چەکوشیش ئەو شێوەی مەبەستیان بووە دروستیان کردووە. بۆ جوانکردن و ڕێکخستنی ئامێرەکانیش یان تیژکردنیان هەسانیان بەکارهێناوە یان ئامێری دەنوکداریان بەکارهێناوە و تیژیان کردووە بۆ کاری جوانکاری بەکاریان هێناوە لە چاخی بەردینی نوێشدا ئامێر و کەلوپەلی ناوماڵی نوێ دروستکراون لەو ئامێرانەش سەرەتەشیە کە بۆ ڕستن بەکارهێنراوە هەروەها ڕەگ و ڕیشەی ڕۆکیشیان بە دۆڵ و دەسکە دۆڵ هاڕیوە بۆ سوودوەرگتن لە ڕەنگەکانیان. دەستاڕیشیان بەکارهێناوە کە دانەوێڵەیان پێ هاڕیوە بۆ دروستکردنی نان، لەو کەل و پەلانەی تریش کە لە ناو ماڵدا بەکارهێنراون کەوچکی بەردینە کە بۆ خواردن بەکارهێنراوە هەر وەکو لە قەڵاچەرمووی چەمچەماڵ دۆزراوەتەوە. جۆگرە بەڕێزەکان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەشکرا. تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەومە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جۆگرە بەرەزەکان ئەم کاتتان باش خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. کاریگەری گرنگیدانی بەریتانی بە بیرەکانی نەوت لە کوردستانی باشوور و ڕەنگدانەوەی لەسەر سیاسەتی بەرامبەر ناوچەکە. نێردراوێکی شارەزای ئەڵمانی کە دیدەنی میسۆپۆتامیای کرد ساڵی 1871 بۆ ئەوەی بگەڕێن بە دوای ئەگەری بوونی نەوت بەو هۆیەوە راپۆرتی هەوڵدانیان لەسەر بوونی نەوت بە ڕێژەیەکی زۆر لە ناوچەکەدا ناردەوە ئەم راپۆرتانە بەس بوو بۆ سەرنجڕاکێشانی بەریتانیا لەسەر چاڵە نەوتەکانی میسۆپۆتامیا کە لەژێر دەسەڵاتی دەوڵەتی عوسمانیدا بوو لەگەڵ دەستپێکردنی دەرهێنان و بەرهەمێنانی نەوت لە ئێران ساڵی 1970 لەلایەن کۆمپانیای دارسی بەریتانیەوە ئەمە وای کرد ئەگەری دەرهێنانی نەوت لە خانەقین بکەوێتە بواری جێبەجێکردنەوە لەبەرەوەی باوەڕ هەبوو لە نێوان ناوەندەکانی زانستی و دراوی لە ئەوروپا کە بیرە نەوتەکانی ئێران درێژبوونەوەی بیرە نەوتەکانی میسۆپۆتامیا بە تایبەت ئەوانەی ناوچەی خانەقین ئەمەش منافەسەیەکی بەهێزی دروست کرد لە نێوان کۆمپانیایەکانی بەریتانی و ئەڵمانی و فەڕەنسی و ئەمریکی بۆ بەدەستهێنانی دەرهێنانی نەوت لە ویلایەتی موسڵدا بەر لە شەڕی جیهانی یەکەم. پیاوانی سیاسی ئینگلیزیش لە پێشەوەدا بوون بۆ تەئکیدکردنەوە و پێویستی زۆر و فراوانکردنی ناوچەکانی نفوسی بەریتانی لە جیهاندا بە تایبەتی لە مومتەلەکاتی دەوڵەتی عوسمانیدا تاکو لە ساڵانی بەر لە شەڕی جیهانی یەکەمیش. لێرەدا بێ ئاماژە بە وتەکەی کارزنی وەزیری دەرەوەی بەریتانیا بدەین هەروەکۆڵێ بەرژەوەندی بەریتانیا تەنیا لە نێوان بەسرە و بەغدادا نییە بەڵکو بەرەو باکووری بەغداش درێژە بێتەوە. هەروەها چەرچڵیش بەو سیفەتەی قوماندانی دەریایی بەریتانیایە لە وتارێکیدا لە مەجلیسی گشتی بەریتانی ساڵی 1913 ئاماژەکە کە پێویستە کەشتەکانی دەریایی بەریتانی پەنا بەرنە بەر سوتەمەنیش لە نەوت لە جیاتی سوتەمەنی ڕەق خەڵوز. هەروها ئەوەشی وتووە کە دوامانجی کەشتیەوانی دەریایی بەریتانیا بەرەو بەرهەمێنانی سەربەخۆ بڕا بۆ بەدەستهێنانی سەرچاوەکانی سوتەمەنی شلە کە لەسەر بەریتانیا پێویستە دەست بەسەر سەرچاوەکانی نەوتدا بگرێ بەو جۆرە کە تەئمینی پێویستی نەوتی بۆ بکە بۆ ئامانجە جیاجیاکانی. لەگەڵ هەڵگیرسانی شەڕ پێویستی بۆ نەوت زیادی کرد بەوەش منافەسە لە نێوان دەوڵەتەکانی ئەوروپادا دەستی پێکرد بۆ سەرسەرچاوەکانی ئەم کانزا ستراتیژیە لەو ڕوانگە سیاسیە و بەریتانیا زیاتر لەو دەوڵەتانی تر گرنگی داوە بە بەدەستکەوتی سامانی نەوتی لە کوردستانی باشوور و میسۆپۆتامیادا کاتێک کە بەغدا لە ئازاری 1917 گیرا ژەنەراڵ مارشاڵ داوای کرد کە گرنگە کارەکانی شەڕمان فراوانتر بکەین بۆ ئەوەی مووسڵیش بگرێتەوە هەروەها سێر پێرسی کۆکسی حاکمی مەدەنی گشتیش لە بەغدا حەماسەتێکی زۆری هەبوو کە بەریتانیا بەرەو باکوور بۆ مووسڵ بڕوات دوای ئەوەی کە بەغدا کەوتە ژێردەستیەوە ئەم حەماسەتە زۆرە هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە کە لە گەیاندنی نەوتدا بۆیان کەمی هێنابوو. ئەوەش ئەگەڕێتەوە بۆ قۆناغەکانی دوای شەڕ کە بەریتانیا نزیک بۆ لە کۆتایی شەڕەکە. هۆکاری کەمبوونەوەی گەیاندنی نەوتیش بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئەڵمانیا دەستی کردبوو بە هێرشبردن بۆ سەر ژێردەریاییەکانی ئۆستولی دەریایی بەریتانی لە شوباتی 1917. ئەو شەڕەی کە بۆ هۆکار بەریتانیا 80% کەشتیەکانی بۆ گەیاندنی نەوت لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەدەست بدا لە ئەنجامی شەڕەکانی ژێر ئاو بەهۆیەوە یەدەکی استراتیژی بەریتانیا بۆ نەوت لە هەندێک لە بنکەی شەڕگەکاندا کەم بۆوە کە بەشی شەر ڕۆژیان تەنیا مابوو. کاتێکیش ئەو کەمبوونەوەی لە گەیاندنی نەوت گەیشتە قۆناغێکی دژوار بۆ بەریتانیا ئەمە وای کرد هەڕەشە لە توانای بەریتانیا بکا بۆ بەردەوامی لە شەڕدا لە ئابی 1917 ئەمە وەزارەتی شەڕی بچووکی ناچار کرد فەرمانێک دەربکا کە پێشنیاز بکا هێزی دەریایی بەریتانی واز لە بەرهەمێنانی کەشتی بکا کە بە نەوت ئیشەکات و بگەڕێنەوە بۆ دروستکردنی کەشتی کە بە خەڵوز کارەکە. ئەمەش لە ئەنجامی کەمبوونەوەی نەوت دروست بوو کە لە سەرچاوەکانەوە وەریەگرت لەو قۆناغە هەستیارەدا ئەمەش لای بەریتانیا گرنگیدانی زیاتری دروست کرد کە بەلایەوە پێویست بوو دەست بەسەر چاڵە نەوتەکانی کوردستانی باشووردا بگرێت کە بووە فەرمانێکی تێگەشتن. نمونەی ئەم بارودۆخە گرانەش لەوانەیە تەفسیری ئەوەی بۆ بکرێت کە بەریتانیا بۆچی هەوڵی زۆری داوە بۆ داگیرکردنی شاری موسڵ بەر لە ئاگربەستی مۆدرۆس بە کەمتر لە دوو هەفتە لە کاتێکدا ئەنجامەکانی شەڕ دەرکەوت کە کۆتاییەکەی لە بەرژەوەندی بەریتانیا و هاوپەیمانەکانیدایە. شەڕی داگیرکردنی بەریتانیا بۆ شاری موسڵ 2000 سەربازی بە زیان گەیاندنی بەریتانیا لێکەوتەوە ئەمەش زیانێکی گەورە بوو ئەگەر بەراوردی بکەین بە گشت زیانەکانی بەریتانیا لە کوژراو کە 31 هەزار سەرباز بوو بە درێژایی چوار ساڵەکەی شەڕ لە میسۆپۆتامیا و کوردستان بەگشتی. سیاسیەکانی بەریتانیاش بەڵگەی گرنگیدانیان بۆ نەوت بە زۆری بەو جۆرە ئەخەنە ڕوو بۆ نەوتی ویلایەتی موسڵ بیرەکانی کەرکوک بۆ کەمی بەرهەمێنانی بەریتانیا لەم کانزا گرنگە لە ساڵانی دوای شەڕ کە بەرهەمێنانی نەوت لە بەریتانیا بەپێی مەزندەی کارزن گەشتوتە 4.5% هەموو بەرهەمێنانی نەوت لە دنیادا لە کاتێکدا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا خۆی بە تەنیا 82% بەرهەمی دنیای بەرهەمێناوە کە ڕێژەیەکە 20 ئەوەندەی بەرهەمێنانی بەریتانیایە بۆ نەوت. لەبەر تیشکی ئەو بارودۆخە گرانەدا کە بەریتانیا پێیدا تێپەڕ بۆ بۆ پێگەیاندنی وزە بۆی بە تایبەتی لە قۆناغی دوای شەڕ و ئەو ساڵانەی دواتر ئەمە بەو جۆرە لێگەدرێتەوە کە لیوید جۆرج بەسەر کلیمەنسۆی سەرۆک وەزیرانی فەرەنسیدا سەپاندوێتی لە مانگی 1918 کە باسمان کرد پێویستی زۆری بەریتانیا بۆ نەوت هەر ئەوە بوو پاڵی پێوەنا بۆ سەپاندنی بەسەر فەرەنسا کە نزیکترین هاوپەیمانی بوو پێویستی بەریتانیاش بۆ نەوت ئەو دەوڵەتەی گەیاندە ئەو حاڵەتە کە هەڕەشە لە فەرەنسا بکە کە ئەگەر فەرەنسییەکان بەردەوام بن لەسەر داواکەیان بۆ بەندەکانی سایکس بیکۆ بەریتانیا ناچارە بێت لە هەموو ئەو پەیمانانە بکشێتەوە کە لەگەڵ فەرەنسادا گرێی داوە دوای ئاگربەستی مۆدرۆس حەقیش بەخۆیەدا خاکی سووریا و لوبناان بگرێتەوە. لوید جۆرج لە تەماعی بەریتانیا بۆ ئەو نەوتەی کە لە پشتی داواکەیەوە بوو نەترسا، لە هەوڵدانێکدا بۆ بێدەنگکردنی دەنگی نەیارەکانی پەڕلەمانی دژی شێوە ئینتیدابی بەریتانی بەسەر عێراقدا، لوید جۆرج داوای کرد کە ئەو دەنگانە بێدەنگ بن لەبەرئەوەی دەریاچەیەکی گەورە لە نەوت لە ژێر خاکی میسۆپۆتامیادایە. بوونی ئوستولی بەریتانیش لە دەریای ناوەڕاستە لەبەر بوونی نەوتە. سیاسیەکانی بەریتانیاش خۆیان بە تەنیا نەبوون کە تەئکید لە گرنگی ستراتیژی نەوت بکەن بۆ بەریتانیا دوای شەڕی جیهانی یەکەم، بەڵکو هەندێک لە نووسەر و سەرکردە سەربازیەکانی بەریتانیاش ئەوانیش باسیان لە ڕۆڵی گرنگی بەهای نەوت بۆ بەریتانیا کردووە کە هێزێکی گەورەی دنیایە. لەگەڵ ئەوەشدا نووسەرانی ستراتیژیش گرنگی گەورەیان بە نەوت داوە. باس و لێکۆڵینەوی تایبەتیان لەسەر گرنگی نەوت بۆ بەریتانیا و غەیری لە دەوڵەتەکانی دنیا بڵاو کردوێتەوە لەبەرەوەی بەهۆیەوە ئەتوانێت دەست بەسەر وشکانی و دەریایی و ئاسماندا بگرێ. هەروها سوپا و فڕۆکە و ئوستولی شەڕیش نرخیان بێ نەوت نییە، هەروها بەبێ نەوت ماڵ و مرۆڤیش نرخیان نییە. بۆیە ئەدمیراڵی بەریتانی واڵتەر لۆنگریگ بەریتانیای ئاگادار کردۆتەوە بەوەی ئەگەر لە بەدەستهێنانی فرسەتدا سەرنەکەوێت کە بارودۆخ دوای شەڕی جیهانی یەکەم و ڕوخاندنی عوسمانی بۆی ئامادەکردووە بۆ دەست بەسەراگرتنی بیرەکانی نەوت لە ناوچەی نۆکەندی فارسی کە لەگەڵ یا بیرە نەوتەکانی کوردستانی باشووریش دێ هێزی تر هەیە کە بەو کارە هەڵبسێت و دەست بەسەر ئەو چاڵە نەوتانەدا بگرێت. ئەوەش وەکو بەدەستهێنانی کلیلی سەرکەوتنە بۆی لە هەر شەڕێکی داهاتوودا دێت. بە شێوەیەکی تر واڵتەر لونگریک مەبەستی ئەوەیە بڵێ بەریتانیا ئەگەر توانی بەردەوام نەوتی لە دنیادا پێبگا لە توانایدا بێ ئەوەی بیەوێ تەواوی بکات. بۆیە توانین بڵێین تێکۆشانی بەریتانیای سیاسی و دیپلۆماسی و سەربازی لە ماوەی ساڵانی شەڕ و دواتریشدا بۆ ئەوە بووە کە بە دوای سەرچاوەکانی نەوتدا بگەڕێ تاوەکو ئەو کانزایی دەست بکەوێ کە ڕۆژ لە دوای ڕۆژ ڕەغبەتی زیاتر بووە. ئەم بەدواداچوونەی بەریتانیا بۆ سەرچاوەکانی ئەو کانزایە لە دنیادا کە لەگەڵیا چاڵە نەوتەکانی ویلایەتی موسڵ و چاڵەکانی کەرکوکیش دێن، ڕەنگدانەوەی ئاشکرای هەیە لەسەر هەموو ئەو ڕێکەوتنانە کە بەریتانیا گرێی دابوون لەگەڵ هاوپەیمانەکانی و دەوڵەتەکانی تردا لە کۆتایی شەڕەکەدا و هەتاکو خستنە سەر ویلایەتی موسڵ بۆ سەر عێراق لە ساڵی 1925. دوای ڕەزامەندی فەرەنسا بۆ وازهێنانی لە ویلایەتی موسڵ کە دەوڵەمەندە بە نەوت بۆ بەریتانیا، بەریتانیاش هەوڵیدا ئەم پەیمانە بە پەیمانێکی فراوانتر بگۆڕێ کە هاوپەیمانە بەهێزەکەی تریشی بگرێتەوە کە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە کە بتوانێ لە ڕێگەی ئەو ڕێکەوتنەوە واز لە بیری داگیرکردنی نهێنی بهێنێ و بیری ئینتیداب بە ئەنجام بگەێنێ ئەمەش بۆ زامنێک بۆ بوونی نفوسی بەریتانی و فەڕەنسی لە ناوچەکانی خۆرەڵاتی ناوەڕاستدا کە لەوە بەر لە ژێر دەسەڵاتی دەوڵەتی عوسمانیدا بوون ئەمەش بۆ زامنێک بۆ دابشکردنی پشکەکانی نەوت لە نێوانیانە و هاوپەیمانەکەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە کۆنگرەی ناسراو بە کۆنگرەی سان ڕیمۆ کە کۆمەڵەی گەلانیش واژۆی لەسەر کرد لە نیسانی 1920. هەروها دەوری نەوتیش ڕوون و ئاشکرا بوو لەو توێژانەی کە ئەکران لە بەستنی کۆنگرەی لۆزان لە نێوان ساڵانی 1922-1923 لەگەڵ ئەمانەشدا کێشەی موسڵ کە نەوت میحوەری سەرەکی بوو تیایدا کاری سەرقاڵکردنی کارزن بوو بۆ بەستنەوەی ویلایەتی موسڵ بە عێراقەوە لەبەرئەوەی یەکێک بوو لە ناوچە نەوتیەکان کە ئەوروپیەکان دەریان ئەهێنا بە ڕێگەی کۆمپانیای نەوتی تورکی ئەوەشی لەوانی تر زیاتر ئەزانی کە نەوت چ ڕۆڵێکی هەیە لە سەرکەوتنی هاوپەیمانەکاندا لە شەڕدا. بەڵام ئەوەی سەرنجڕاکێشە بۆ تێڕوانین لەسەر هەوڵەکانی بەریتانیا بۆ دەستبەسەراگرتنی نەوتی کوردستانی باشوور، شاردنەوەی ئامانجی ستراتیژی بوو بە ئارەزوو. لەمەدا دیڤید کۆرن ئەڵێ بەریتانیەکان لەگەڵ نەوتدا لە میسۆپۆتامیادا مامەڵەکەن بە شێوەیەک وەکو نهێنیەک نایانەوێ ئاشکرای بکەن بە کەمی نەبێ تاکو لە راپۆرتە نهێنیەکانیشیانە ناوی ناهێنن. هەروەها بەریتانیا بەردەوام ئەوەشی ئەدایە دواوە کە دان بەوە دابنێ کە نەوت پەیوەندی بە کێشەی موسڵەوە هەبێ. لەمەدا مامۆستا فازڵ حسێن هۆکارەکەی ئەباتەوە بۆ هەوڵدانی بەریتانیا تاوەکو لە منافەسەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕزگاری بێ. تاکو پەنجاکانی سەدەی پێشووش هەندێک لە نووسەرەکانی بەریتانی ئەوە ئەڵێنەوە کە نەوت تەنیا هۆکار نەبووە کە پاڵی بە بەریتانیاوە نابێ بۆ هێرشبردنە سەری وەکو هێرش بۆ سەر عێراق چونکە لەگەڵەوەشدا بەرژەوەندی تریشی هەبووە کە گرنگی گەورەی خۆی هەبووە کە ئەو هێرشە بەرێ. لە واقعدا بەریتانیا لەگەڵ ئەوەشدا کە هەوڵی داوە بۆی نەوایە و تەماعی خۆی بشارێتەوە بەو شێوەیە بوو بیرە نەوتیەکانی کوردستان تەنیا بۆ خۆی قۆرخ بکا بەڵام لە دوایدا ناچار بوو گوێ بە فشاری ئەمریکی و فەڕەنسی بدات و ڕەزامەند بێ هاوبەشیان لەو دەستکەوتەدا بکا کە بە تەنیا و لەبەر گەورەی نەیتوانی بۆ خۆی بەرێ بۆیە بە پێی پشک دابەشی کرد لە نێوان خۆی و هاوپەیمانەکانیدا لە سان ڕیمۆ هەروها ئەو پەیمانانەی تریش کە بە دوایدا پەیمانی لۆزانیش لە ساڵی 1923 هات. پەیمانی لۆزان کە کۆتایی بە هەموو هیوایەکی کورت هێنا لەسەر پەیمانی سیڤەر بۆ دروستکردنی قەوارێکی سەربەخۆ ئەم هەوڵەی بەریتانیا توانین بڵێین بۆ ئەوە بوو دەست بەسەر ویلایەتی موسڵدا بگرێ بۆ چاڵە نەوتەکانی. نەوتیش یەکێکە لە پرسە میحوەریەکان کە لە لۆزان باسی کراوە لەگەڵ ئەوەشدا کۆبوونەوەکە دواخراوە لەبەر ئەوە بووە دایان ناوە دووقۆڵی لە نێوان تورکیا و بەریتانیا باس لە چارەنووسی ویلایەتی موسڵ و چاڵە نەوتەکانی بکەن کاتێکیش نەگەیشتوونەتە ئەنجام کێشەکەیان بۆ مەجلیسی کۆمەڵەی گەلان بەرزکردوتەوە داوای بەردەوامی بەریتانیا لە ماوەی کۆنگرەی لۆزان و دواتردا بەردەوام بۆ ئەوە بۆ ویلایەتی موسڵ بخاتە سەر ناوچەی نفوسی بەریتانی لە میسۆپۆتامیادا ئەمە بەڵگەیە بۆ ئەوەی کە دانانی ویلایەتی موسڵ لەسەر عێراق یەکێکە لە هەوڵەکانی سیاسەتی بەریتانیا و ئامانجی ستراتێژی لەو کاتەوەی هێزەکانی شاری موسڵیان داگیرکرد لە ساڵی 1918. بۆیە گرانە ئەو ڕایە وەربگرین کە ستێر سالنگەر و ئەریک لۆران لە پەرتوکەکانیاندا بە ناوی بیری ژێرەوەی شەڕی کەنداو باسیان کردووە کە ئەڵێن عێراق وەکو دەوڵەت دروستکراوی کارێکی کتوپڕی شێتیە. کە چەرچڵ تووشی بووە و ژمارێک لە لێکۆڵەرانی کوردیش هەندێک شتیان لەو ڕووەوە لێوەرگتووە لەبەرەوەی ئەم جۆرە بڕیارە سیاسیانە ناتوانرێ بە کارێکی شێتانەی سیاسی تاک جێبەجێ بکرێت لە دەوڵەتێکی وەکو بەریتانیا کە قورساییەک بۆ ڕاکانی پەرلەمان و ڕۆژنامەوانی و ڕای گشتی دانێت تاکو ئەگەر لە کەسێکی سیاسی بەرزی وەکو چەرچڵەوە هاتبێت چونکە چەرچڵ ئەدمیرال یەکەمی بەریتانی بووە کە لە پێشەوەی هەموو ئەو سیاسیانەدا بووە و داوای کردووە اعتماد بکەنە سەر بەکارهێنانی نەوت لە جیاتی خەڵوزی بەردین بۆ سوتەمەنی دەریاوانی بەریتانی بەڵام لەو سیاسیە بەریتانیانەش نەبووە کە میسۆپۆتامیا و کوردستانی باشوور بۆ خۆیان بهێڵنەوە بە هەر نرخێک بێ بەڵکو لە سەردەمێک لە سەردەمەکانی دوای شەڕ داوای کردووە لە میسۆپۆتامیا بچنە دەرەوە کە وەزیری مستعمرات بوو ئەمەی لای هاوڕێ وەزیرەکانی وتۆتەوە هەروها وتوێتی هەرگیز حەماسەتم بۆ میسۆپۆتامیا نەبووە و کەمتریش لەوەش حەماسەتم بۆ ویلایەتی موسڵ بووە وا دەرەکەوێ ڕەزامەندی چەرچڵ لەو ڕووەوە لەسەر داخوازی سێر پێرسی کۆکس بووە کە داوای لکاندنی کوردستانی باشووری لەگەڵ عێراقدا کردووە هەر ئەوەش پاڵی بە ژمارەیەک لە لێکۆڵەرانەوە ناوە بۆی بڕیاری لکاندنی کوردستانی باشوور لەگەڵ عێراق بخەنە پاڵ چەرچڵ تاکو لە کاتی ڕەزامەندی چەرچڵیشدا لەسەر داخوازی ئەو لکاندنە سێر پێرسی کۆکس داوای کردو وتوێتی ئاگاداری بارودۆخی کورد بن لە ژێر دەسەڵاتی عەرەبدا ئەگەر حەزیان بەوە نییە ئەمە هەمان ئەو باوەڕەیە کە چەرچڵ لە کۆنگرەی قاهیرە ساڵی 1921 بڕیاری لێدا و کۆکسیش هەر ئەوەی دووبارە کردوتەوە شوێنی هەڵەش لەبارەی کوردەوە کە چەرچڵ کردوێ ئەوەیە کە سێر پێرسی کۆکسی داناوە بۆ دیاریکردنی چارەنووسی ویلایەتی موسڵ دانانەکەشی بۆ ئەوە بووە لەبەرئەوەی شارەزای پرسەکانی میسۆپۆتامیا بووە زیاتر لەوانی تر لە لێپرسراوە ئینگلیزەکان. نەوتیش لەم شیکردنەوەیدا هەروەکو مامۆستا فازڵ حسێن ئەیبینێ سنووری بۆ هەڵوێستی تورکیا و بەریتانیا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و فەرەنسا لەسەر ویلایەتی موسڵ کوردستانی باشوور داناوە. هەموو ئەو لایەنانەش حەزیان بەوە بۆ پشکیان لە نەوتی ئەم ویلایەتەدا بێت. کێشەی نەوتیش کۆنترە لە کێشەی مووسڵ. نەوتیش گرنگترین هۆکاری کاریگەرە لە بەرەو پێشچوونی کێشەی مووسڵ و بەریتانیاش کێشەی مووسڵی بەکارهێنا تاوەکو بیکاتە هۆکارێک فشار بخاتە سەر عێراق بۆ ئەوەی نەوتەکەی بداتێ. بەو جۆرە نەوت هۆکارێکی کۆتایی بوو بۆ هەموو ئەو سیاسەتانەی کە بەریتانیا بەرامبەر کوردستانی باشوور پەیڕەوی کرد. هەروەها هۆکاری کۆتایش بوو بۆ هەموو ئەو ڕێکەوتنانەش کە بەریتانیا گرێی دابوون لەگەڵ دەوڵەتەکانی تردا لە دوای کۆتایی شەڕی جیهانی یەکەم. دەست پێکردنیشی بەو ڕێکەوتنە دوو قۆڵیە دێت کە لە نێوان لوید جۆرج و کلیمەنسۆدا بەسترا و ڕۆشتنی بە ڕێکەوتنی سان ڕیمۆ. هەروها ڕێکەوتنی لۆزان کە بەندەکانی سیڤەری کۆتایی پێهێنا لە کۆتایشدا بڕیاری کۆمەڵی گەلان کە بەستنەوەی ویلایەتی موسڵی کوردستانی باشوور بوو بە عێراقەوە هەروەکو لەوە بەرباسمان کرد ئەم گرنگیدانەی بەریتانیا بۆ نەوت زیاتر دوای شەڕی جیهانی یەکەم دێت هەروەکو یەکێک لە لێکۆڵەرانی بەریتانی سەردەم وتوێتی بەریتانیا چوونی بۆ میزۆپۆتامیا بۆ ئەوە بوو نەوتی دەست بکەوێت و تێیدا بمێنێتەوە و پارێزگاری لێ بکەن. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهات و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان سپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. نفوسی عوسمانی لە کوردستان و لەو بەشەی باشووریش. گەورەبوونی دەسەڵاتی سەفەویەکان بەرەو خۆراوای ئێران لە ڕۆژانی پاشا ئیسماعیل و داگیرکردنی میرنشینە کوردیەکان و عەشیرەتەکانی تورکمان لە شاخەکانی تۆرۆسی بچووک و دەست بەسەراگرتنی کەمایەتیە مەسیحیەکان لە ئەرمینیا لە سەرەتای سەدەی شانزەهەمدا پاڵی نا بە عوسمانیەکانەوە کە بەرەو خۆرهەڵات بڕۆن بۆ ئەوەی ناوچە کوردیەکان داگیرکەن. تێکشکاندنی سەفەویەکان لە شەڕی چاڵدێران لە بەردەم عوسمانیەکاندا ساڵی 1512 زاینی خاڵێکی وەرچەرخانی گەورەی لەو بارودۆخە سیاسیەدا دروست کرد بۆ میرنشینە کوردەکان لە خۆرهەڵاتی ئەنازۆڵ کە بەو هۆیەوە سەرۆک کوردەکان و میرەکانیان بوونە لایەنگری سوڵتانی عوسمانی کە سوننی مەزەب بوو. حاکمەکانی موسڵ و جزیرە و هەولێر لە پێشەوەی ئەو سەرۆکانە بوون. ئەو ناوچانەش کە کەوێتە باکوری زاگرۆز و دیاربەکر و موسڵ بوونە بەشێک سەر بە دەوڵەتی عوسمانی. بەپێی پەیمانبەستنێک لە نێوان ئەو دوو دەوڵەتەی سەفەوی و عوسمانی ساڵی 1613 ویلایەتی شارەزوور کە لە ژێر دەسەڵاتی هەڵۆخانی ئەردەڵانی بوو، بوو بە بەشێک لە دەوڵەتی عوسمانی. پەیمانی ناسراو بە زەهاو ساڵی 1639 لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و سەفەویدا یەکەم پەیمانێک بوو بۆ دابەشکردنی کوردستان کە بەو پێ میرنشینی موسڵ و شارەزوور و جەزیرە و عەممادیە و بابان و سۆرانی کوردی لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون بە شێوەیەک لە شێوەکان. بەپێی ئەو پەیماننامە 75% کوردستان لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوو، بەشەکەی تریشی بووە بەشێک لە ئیمپراتۆریەتی سەفەوی. ئەم دابەشکردنە مایەوە لەگەڵ بوونی هەندێک گۆڕانی کەمدا هەتاکو هەڵگیرساندنی شەڕی جیهانی یەکەم. کوردستانی باشووریش بەر لە شەڕ ویلایەتێکی کوردی بوو سەر بە دەوڵەتی عوسمانی کە زۆرینەی بەشەکانی ئەو ویلایەتەی پێکهێنابوو کە بە ناوی موسڵ ئەناسرا. ئەم ویلایەتەش بەر لە شەڕ یەکەم لە سێ سنجاق پێکهاتبوو کە سنجاقی کەرکوک و سنجاقی سلێمانی و سنجاقی موسڵ بوون هەروەکو باسمان کرد بەڵام ناوچەکانی تر کە کورد تێیدا دانیشتبوون لە کوردستانی باشوور ببوونە بەشێک لە ویلایەتی بەغدا کە پێکهاتبوو لە خانەقین و مەندەلی و بەدرە. بچووکبوونەوەی دەوڵەتی عوسمانی لە سەرەتای هاتناوەی ئەوروپی لە دەوڵەتی عوسمانی. لە کۆتایی سەدەی حەڤدە هۆکارەکانی لاوازبوون و پارچەبوون دەستی کرد بە خواردنی لاشەی دەوڵەتی عوسمانی. هەموو هەوڵەکانیش ئەم دەوڵەتە ئەنجامیدا لە سەدەی 19 و سەرەتای سەدەی 20 بۆ دانانی سنوورێک بۆ بزوتنەوەی سەربەخۆیی لە ناوچە پەراوێزەکانی ئەم دەوڵەتەدا کە دەستی پێکردبوو بەم دواییە بەڵام سەری نەگرت لەبەرەوەی ئەم ئیمپراتۆریەتە هاوشێوەی ئەوانی تر بوو لە ڕووخاندنا کە توانای مانەوەی نەمابوو یەک بگرێتەوە ئەمەش بەخت خراپی بوو بۆ تورکەکان کە وڵاتەکەیان بەرەو ئاوابوون ئەچوو لە کاتێکدا ئەستێرەی هێزەکانی ئەوروپی بەرەو بەرزبوونەوە هەڵەکشا. پرسی دابەشکردنی مومتەلەکاتی ئەم ئیمپراتۆریەتە کە شوێنێکی ستراتیژی هەبوو لە سیاسەتی دەرەوەی ئەم دەوڵەتە گەورانەدا ڕەنگی داوەتەوە کە لە سەدەی نۆزدەوە بە پرسی خۆڕەڵات ناسراوە. لە کاتی هەڵگیرساندنی شەڕی جیهانی یەکەمدا ئیمپراتۆریەتی عوسمانی بە شێوەیەک لاواز بوو کە گومانی تێدا نەبوو ئەڕوخێ و لەژێر دەستی دەوڵەتانی ئەوروپیدا پارچە پارچە بێ. لەگەڵ ئەوەشدا کە ململانێی دەوڵەتانی ئیمپریالی ئەوروپی لە سەدەی نۆزدەدا لە ناو خۆیاندا ململانێیەکی تەواو بەهێز بوو کە هەموو بەشەکانی دنیای داپۆشیبوو، بەڵام ئەم ململانێ لە نێوانیانە لە خۆرهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا لەوەش توندتر بوو بەتایبەتی ئەو ناوچانەی کە نزیک بوو لە وڵاتانی ئیمپریالیەوە چونکە ئەو ناوچانە سەر بە دەوڵەتی عوسمانی بوون و سیفاتی ئابووری و ستراتیژی گەورەیان هەبوو. تابلۆی زێڕینی ئاریارەمنەی شاهەنشای هاخامنشی. تاکو ئێستا کۆنترین نووسراوی مێخی پارسی کۆن کە دۆزراوەتەوە تابلۆی زێڕینی ئاریارەمنەیە سنووری 640 بۆ 590 پێش زین کە باپیرە گەورەی داریۆشی گەورەیە ئەمەش بەپێی بەڵگەنامەیەک لە ساڵی 1299 هەتاوی بەرامبەر 1920 زاینی لە هەمەدان بەدەست گەشتووە و پەیوەستە بە مۆزەخانەی بەرلین. تابلۆکە یانزە دێڕنووسینی مێخی پارسی لەسەر ڕووەکەی هەڵکۆڵراوە. هەرچەندە دێڕی یانزەهەمی نەماوە بەڵام ئەوە زانراوە کە ئەو بڕگەیە چی لەسەر نووسراوە. هەر لە هەمان ساڵدا تابلۆیەکی زێڕینی تریشیان دۆزیوەتەوە کە خاوەنی 14 دێڕە لە هەمان شێوە نووسین بە ناوی ئارشام کوڕ و جێنشینی ئاریا رەمنە لە هەمەدان بەدەست گەشتووە وەکو ئەوترێت لە کۆمەڵەی کۆنەکانی ئاغای مارسل ویدالدا هەیە. هەندێک لە توێژەران و شوێنەوارناسان باوەڕیان وایە ئەم تابلۆیە و تابلۆی زێڕینی ئارشام و هەندێک بەڵگەنامەی تری پاشاکانی پێشووی بەر لە کۆرش دوای داگیرکردنی هەمەدان لەلایەن فارسەوە کەوتونەتە دەستیان کە لە خەزانەی کۆشکی سەڵتەنەتی پارێزگاریان لێکراوە. بەشێک لە زاناکان لەبارەی ڕەسەنایەتی ئەو دوو تابلۆیە و دووبارەکردنەوەی بۆ ئەوە چن هاوڕۆژگاری ئەردەشێری دووەمی هاخامەنشی ساڵی 407 بۆ 359 پێش زایین بێت کە ئەو پاشایە فەرمانی دابێت ئەو دوو تابلۆیە بە ناوی پاشاکانی پێشوو دروست بکرێن لەبەرەوەی کۆرشی گەورە ئارشامی لە دەسەڵات لابردو چونکە برای بچووکی ئەو ئاردەشێری دووەم ناوی کۆرش بوو و دژی برای خۆی خواستویە هەڵبێت ئەویشی هەم دیسان لە پایی دەسەڵات لاداوە بۆیە ئەڵێن ئاردەشێر بۆ پشتگیری و جێگیرکردنی حەقی شاهانایان ئارشام و ئاریارمنەی کە لە باپیرانی ئەو بوون چەند تابلۆیەکی بۆ دروست کردوون بەڵام بە بەڵگەی تری ژێرەوە پێ ئەچێت ئەو بۆچوونانە بێبنەما بزانرێت. یەک. ئەم دوو تابلۆیە تەنیا بە زمانی پارسی کۆن هەڵکۆڵراون لە شێوەیەکدا تابلۆی زێڕین و زیوین کە بە ناوی داریۆشی گەورەن بۆ زمانەکانی عیلامی و بابلی گۆڕیویانن لەبەرەوەی لە ڕۆژگاری ئەودا دەسەڵاتی پاشاکانی پارس هەموو ئەو خاکانەی گرتوتەوە ئەبێ دەوەش بزانین کام نەریتە درێژەی کێشاوە و تابلۆکانی پارێزگارەکانیش واتە شەهریارانیش بەر لە داریۆش هەر هەبووە بەڵام ئەو تەرجومانیان بۆ نەکراوە دوو ئەم دوو تابلۆی بە باشی خاکی پارس و مرۆڤەکان و ئەسپەکانیان تعریف کردو لە غەیری داریۆشی گەورە کە لە نەوەی ئارشام و کوڕەزای ئاریارم نەبوو بڕگەکانیشی لە نووسراوەکانی باپیرەی خۆیدا دیارە کە خۆی گواستوینێتەوە هیچ یەکێکیش لەو سوڵتانانەی دوای خۆی بەو جۆرە باسیان نەکراوە لەبەرئەوەی خاکی پارس لەگەڵ هەموو باشەکانیدا بەشێکی کەم لەوانە زەوی زۆر و فراوانیان بووە کە دوایی بوونە بەشی پاشاکانی هاخامەنشی و چەرخاون هەر بەشێکیش لەوانە ئیمپراتۆریەتی گەورە و شکۆدار و جوانخاسی تایبەت بۆ خۆی بووە. سێ. لە هەردوو تابلۆکەدا بەو جۆرە وشەی ئورمزدا لە شێوەی ئیزافەدا نووسراوە کە لەمەدا تەنیا هێماکەی ناسراوە. هەر بەو جۆرەش لە سەرتاسەری نووسراوە گەورەکەی داریۆشی گەورەدا لە بێستون هەمان شێوەزار بەکارهێنراوە. لە خاڵێکدا لە زۆرینەی نووسراوەکانی دواتریش و بەتایبەتی لە نووسراوەکەی ئاردەشێری دووەمدا هەر ویستویە و وشەی ئورمزدا لە حاڵەتی ئیزافەدا بنووسێت. هەر بەوەش لە شوێنی وشەکەی چەسپاندووە، ئەمەش لە خۆیدا بەڵگەی کۆنی ئەم دوو تابلۆیە دەرخات. چوار. لە هیچ کام لە تابلۆی ئارێرەمنە و لە تابلۆی ئارشام و نە لە نووسراوەکەی بێستوندا ئەو چوار هێمایە بە دەرکەوتوویی، پاشا، ئورمزدا، کیشوەر، خاک، بەکار نەهێنراون، بەڵام لە شێوەیەکدا لە نووسراوەکەی پاشاکانی دواتری هاخامەنشی بە تایبەتی ئاردەشێری دووەم چەند جارێک ئەو چوار هێمایە لە نووسراوەکانیدا بەکارهاتوون. گۆڕینی نووسراوی سەر تابلۆکە. ئاریارەمرا پاشای گەورە پاشای پاشاکان پاشا لە پارس کوڕی چیشپیش پادشا نەوەی هاخامەنش ئاریارەمنا پاشا وتی ئەم کیشوەرەی پارس کە من خاوەنیم خاوەنی ئەسپی خۆی و مرۆڤی خۆی بووە خوای گەورە ئاهورامەزدا ئەوانەی بە من بەخشی بە خواستی ئاهورامەزدا من پاشای ئەم کیشوەرەم ئاریارەمنا پاشا وتی ئاهورامەزدا فەرمانی دۆستایەتی ئاسانی بە من دا. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژودا پێشکەش کرا تا ئەڵلقەی دات و ڕێز و سلاوی پێشڕامە پێشکەشکار کارزان محەممەد جێبەجێکار قوبڵ بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. حکوومەتی خواروی کوردستان لە بەردەم شاڵاوی ڕاگەیاندنی دژدا بە نمونەی ڕۆژنامەنووسی. بەشی یەکەم. ڕاگەیاندن بە هەموو جۆر و بەش و ڕەگەزەکانیەوە پرۆسەی گەیاندنی پەیامی سەرچاوەیە بۆ کەس یان ناوەندێکی دیاریکراو بە مەبەستی گۆڕینی ئاڕاستە و وروژاندنی جۆرێک لە خولیا و هەوڵی سەپاندنی بیر و گۆڕانی ئاکار و بزاوتی سیاسی یان کۆمەڵایەتی. ئاکرێ بڵێین وەک دامەزراوەیەکی کۆمەڵایەتی کارەکات و پێداویستیەکی ژیانی ڕۆژانەیە، بەپێی سەردەم و قۆناغ و کات شێوە و ناوەڕۆکی کەناڵی گەیاندنی ئەگۆڕێ، وەک ئۆتۆگری دەڵێ، دەربڕینی بابەتیانەی هزر و گیان و ئارەزوو و ئاڕاستەی جەماوەری لە یەک کاتدا. دیارە ئەم خواست و ئارەزوانە وەک هەر دیارییەکی تری ناو بواری فکری و سەرنج و ئارەزووی خۆسەپاندن لە ململانێ و دژایەتیدایە، جا لە نێوان دوو کەس یان دوو گروپ و دوو نەتەوەدا بێ. لە بواری سیاسەت و داخوازی میللیدا هەمیشە خواستی سەربەخۆیی و ڕزگاری بوون لە ژێر هەژموونی داگیرکەر ڕووبەڕووی سەرکوت و پەلامار بوونەوە بۆتەوە، سەرەتا بە هێرشی ڕاگەیاندن و دواتر بە هێرشی لەشکر و گرتن و وێرانکاری. بە مانایەکی تر پرۆسەی ڕاگەیاندن دوو باڵە و بە دوو ئاراستەی دژ بە یەک کارەکەن، ڕاگەیاندن و ڕاگەیاندنی دژ. ئاکرێ هەریەکەیان بۆ مەرامی خۆی هەموو شێوازێکی ڕەوا و ناڕەوا بەکاربەرێ، بەڵام زیاتر ڕاگەیاندنی دژ پەی بە ڕێگا چەوتەکانەبات و لە کاتی شەڕی جەستەیدا شەڕی دەروونی خەستەکاتەوە و هەموو شێوازە گونجاوەکانی بەکارێنێ. قۆناغی یەکەمین دەسەڵاتی سیاسی کورد لە سەدەی پێشوودا لەگەڵەوەی توانی ڕۆژنامەنووسی وەک کەناڵێکی نوێ و مۆدێرن بە مەبەستی بڵاوکردنەوەی خواست و ئامانجەکانی بەکاربێنێ و قەڵەمی ئەدیب و نووسەرە دیار و ناودارەکان لەسەر خوانی پیشەیەکی شارستانی کۆبکاتەوە، لەگەڵ ئەوەشدا ڕاگەیاندنی دژ بە شێوەی زارەکی و بڵاوکراوە بەردەوام کاری کردووە و هەوڵی بەردەوامی داوە پێگەی دەسەڵاتەکە لەق بکات و متمانەی لەناو خەڵکدا بخاتە بەر گومان و ڕێگا بۆ داگیرکەران خۆشکا کە ئەو بەشە سەربەخۆی کوردستانی باشوور بخەنەوە ژێر ڕکێفی داگیرکەری نوێ و جارێکی تر بیلکێنەوە بە عێراقێکی پڕکێشەی ئیتنی و مەزەبی و کۆمەڵایەتی. دیارە ئەو هەوڵی دژە ڕاگەیاندنە بەشێکی کاریگەر بووە لە بەرنامە سەربازی و بۆمباران و هەڵگەڕانەوەی هۆز و خێڵەکان. ئەم توێژینەوەیە هەوڵێکە بۆ دیاریکردنی ڕەگەزەکانی ڕاگەیاندنی دژ لەو سەردەمەدا، ئاشکراکردنی ئاشکراکردنی سەرەداوەکانی ئەو هەوڵانە بەو بەڵگە و نمونانەی لە ڕۆژنامەکاندا باسکراون لەگەڵ ئەو چالاکییە سنووردارەی دەستەبژێر لەو بارودۆخە ئاڵۆزەدا ئەنجامیان داوە بۆ ڕەوینەوەی ئەو تەمتومانە لەسەر خواستە ڕەوا و بەرنامە سیاسیەکەی. هەڵگیرسانی شەڕی دەروونی لە دوای شەڕی یەکەمی جیهانیەوە. ئەو کاتە ئینگلیس وەک براوەیەکی شەڕ لە مانگی ئازاری 1970 دا بەغدای داگیرکرد لە هەوڵی خۆنزیکردنەوە بووە لە کورد و کەوتە ناردنی پەیامی دۆستانە و بەڵێننامە و گفتی شیرین لە ڕێگەی ڕۆژنامەی تێگەشتنی ڕاستیەوە کە لە سەرەتای ساڵی 1970 دا لە بەغدا بە زمانی کوردی دەرەچوو. مێجەرسۆن کە پێشتر وەک گەڕیدەیەک بە ناوی میرزا غوڵام حوسەینی شیرازییەوە هاتبووە کوردستان و شارەزایی باشی لە ئاکار و بیروڕای کورداندا هەبوو، سەرنووسەر و بەڕێوەبەری بوو. هەوڵی دا لە ڕێگەی ئەو 67 ژمارەیەوە کورد لە سۆزە ئاینیەکەی دابڕی کە زیاتر بەلای دەوڵەتی عوسمانی تورکدا ئەشکایەوە و لەبری ئەوە بەرەو هەست و سۆزێکی نەتەوەیی ئاڕاستەیان بکا. کە لەم بەرنامەیەدا سەرکەوتوو نەبوو بەهۆی دووری شوێنی ڕۆژنامەکە لە کوردستان و کەمینەی خوێندەوار و ناڕۆشنی سیاسەتی ئینگلیز بەرامبەر بە کورد. ململانێی ئینگلیز و تورک لە کوردستانی باشووردا زیاتر لە ڕووی ڕاگەیاندن و ڕاگەیاندنی دژەوە گرژ بۆوە بە تایبەت دوای شکستی یەکەمین حکومدارەتی شێخ مەحمود کە تەنیا حەوت مانگ و یەک ڕۆژی خایەن لە یەکی یانزەی 1918 تا نۆزدەی شەشی 1919 و ئینگلیز ڕاستەوخۆ کاروباری سلێمانیان گرتەوە دەست. ئەو ڕەوشە نائارامیەی لە سلێمانی و دەوروبەردا هاتە ئاراوە زەمینە لەبار بوو بۆ ڕاگەیاندنی دژ. پاشگەزبوونەوەی ئینگلیز لە بەڵێنەکانیان و ئەو توندوتیژیەی دەستیان دایە، شەش هەفتەی یەکەم دوای گەڕانەوەیان سەرقاڵی سزادانی شۆڕشگێڕان بوون و تەنیا بەناو سلێمانیەوە نەوەستان، بەڵکو کەوتونەتە کێوماڵی پانتاییەکی فراوانی هەرێمی سلێمانی. مێجەرسۆن. کە لە یەکی حەوتی 1990 وە لە سلێمانی دەست بەکار بوو، گرنگی و بایەخی ڕاگەیاندنی ئەزانی. هەر لەبەر ئەوە ویستی ئەو مەرامەی لە تێگەشتنی ڕاستیدا بە ئەنجامی نەگەیاندبوو لە ڕۆژنامەیەکی تردا دووبارەی بکاتەوە و ئەم جارەیان لە ناو چەقی کوردستانی باشووردا هەر بۆ ئەم مەبەستە چاپخانەیەکی نیوداشتیە ناو لە ڕۆژی 29 نیسانی 1920 دا یەکەم ژمارەی پێشکەوتنی بڵاوکردەوە بووە ئامرازی پڕوپاگەندەی سیاسی ئینگلیز، هەر لەبەر ئەوەش زۆری بە شان و باهووی دەوڵەتی بەریتانیا و ڕۆڵی شارستانیانەی لە جیهاندا هەڵوت، لە بەڕێوبەری کوردستاندا بۆ مێجەرسۆن هاوکار بوو. پێشکەوتن وەک پانۆرامایەکی کۆمەڵایەتی و سیاسی سلێمانی و ناوچەکە ئاگاداری ئاڕاستە سیاسی و بۆچوون و قسە و قسەڵۆکی ناو خەڵک بوو. هەر لەبەر ئەوە هەوڵی داوە بە زمانی سادە و سەتیر ئامێز بەرپەرچی پڕوپاگەندە و واتەواتی ناو خەڵک بداتەوە بەتایبەت ئەو قسەڵۆکانەی لەلایەن لایەنگرانی تورک و دژە ئینگلیزەکان و ئەکران و مەبەستیان بوو سیاسەتی ئینگلیز قێزەون بکەن. ئەم ڕۆژنامەیە زۆر بە بایەخەوە ئەو دەنگ و باسە زارەکیانەی ئەگواستەوە بۆ ناو ڕۆژنامەکە و وەڵامی کورت و چڕ و سادەی ئەدانەوە. گۆشەی قسەی پڕوپووچ کە بێناو یان بە پیتی خوازراو نووسەرەکەی دیاریەکرا نموونەی ئەو لایەنە دژەیە بۆ نموونە ئەنووسێ هەندێک کەس ئەم ڕۆژەیان پێخۆش نییە شەمشەمە کوێرەش ڕووناکی پێخۆش نییە دیارە مەبەست لەوانەیە دژ بە داگیرکەری ئینگلیزەکانن. هەر لەم گۆشەیە قسەی پڕوپوچ پڕوپاگەندەکان ئەنووسران و وەڵامەدرانەوە. ئەڵێن تورکەکان تێک نیشتون، چاکتریش تێکەنیشن. حکومەت ناهێڵێ ڕاوی چێرک بکرێ، ئێمەش وەک تورک ڕاوی حاجی لەقلەقەکەین. ژنێ مێردی هەیە بە شەرعی بۆ شەوێک. جەجاڵ هەڵساوە وا لە ڕووسیایە. ئەڵمان دەستی کردۆتەوە بە شەڕ، بە کچێنی هیچی پێ نەکرا ئەمجا بە بێوەژنی. گەلێکی تر لەم ڕستە ئاشکرا و ڕاستەوخۆیانە کە کاردانەوەی ئەو ناوەندەیە وەک ڕۆژنامەکە ئەڵێ دەنگ و باسی ناو بازاڕ چییە؟ لە هەزار ئاش ئەکەن و یەکێکی ناماڵنەوە یان درۆ و دەلەسە زۆرە هەمووی دەست هەڵبەستە. نووسەری ئەم ستوونە کەسێکە تا ئێسک لەگەڵ مەرام و خواستی ئینگلیزدایە، هەر لەبەر ئەوەش لە کات و شوێنی خۆیدا وەڵامەداتەوە و هەوڵەدات ئەو پڕوپاگەندە شاراوانە بە نووسین و ئاشکرا پووچەڵ بکاتەوە. دیارە لە پاڵ ئەو وەڵامدانەوەیدا ڕۆژنامەی پێشکەوتن وەک سەروتار لە هەندێ ژمارەدا بەرپەرچی ئەو فشارەی قسەی ناو خەڵکی داوەتەوە کە ئینگلیز بە نهێنی کوردستان جێئەهێڵێ و جارێکی تر دەسەڵاتی تورک و ئێران دێتەوە. لە سەروتاری ژمارە یانزەی ڕۆژی هەشتی تەموزدا نووسێ ئەی مردووی درۆتان مرێ. دەمێکە زۆر زۆر دەمێکە ئەم مینجە مینج و ورتە ورتانە ئەبینم ئەڵێن حکومەت لێرە نامێنێ هەروا بزانە دەرچوو بەجێ هێڵن کەل و پەلیان لە پێشەوە ڕۆیی عەسکەریان لە عێراقدا نەما هەرایە دەست کرایەوە بە شەڕ حاکم ڕۆیی یا ئەڕوات ئەمانی تریش ئەڕۆن هەروا بزانە پاشا بە لەشکریەوە گەیشت بەم ئێران و توران تێکەڵ ئەکرێ لە 45 هەزار ئاش ئەکەن. ناڕەزایی خەڵکی سلێمانی لە ڕەفتارەکانی مێجەرسۆن و گرژبوون و ئاڵۆزی بارودۆخە سیاسیەکە لایەنگرانی شێخ و نیشتیمان پەروەرانی هاندا و مژدە بە خەڵکی بدەن کە گەڕانەوەی شێخ و دەسەڵاتی کوردی نزیکە و ڕۆژی ئینگلیز لە ئاوابوونە. دیارە ئەو واتەواتە زۆر کاریگەر بووە و ورە و ئومێدی بەبەر خەڵکدا کردۆتەوە و دەسەڵاتی ئینگلیزی جاڕس کردووە. بەڵگەی ئەم بۆچوونە ئەو بانگەوازەیە کە ڕۆژنامەی پێشکەوتن ژمارە 65 ی ڕۆژی 21 ی جوڵای 1921 بڵاوی کردوێتەوە نووسێ لەبەر ئەمە لە ناو شاردا هەنێ قسەی درۆ بڵاو کراوەتەوە و مناسب بینرا کە عیلانی خوارەوە بڵاو بکرێتەوە. هێشتا حکومەت هیچ نیەتی نییە بهێڵێت شێخ مەحمود بێتەوە بۆ عێراق یان کوردستان. شێخ عەبدولقادر و شێخ غەریب و سەید ئەحمەد ئێستا لە بەغدادن و لەوێش ئەمێنن. مەبەست لەو نمونانەی ڕۆژنامەی پێشکەوتن دەرخستنی ئەو هەلومەرجە گونجاوەیە بۆ تەشەنە و بڵاوبوونەوەی پڕوپاگەندە لەو ناوچەی جێی ململانێی تورک و ئینگلیز لەلایەک و شێخ مەحمودی نەمر و هێزە نەیارەکانی بەتایبەت ئینگلیز لەلایەکی ترەوە. پڕوپاگەندە و واتەوات کە شێوازی ڕاگەیاندنی دژە بەم پێیە پێناسە کراوە، بریتییە لە بڵاوکردنەوەی زانیاری و ڕووداو کە لەوانەیە ڕاست بێت یان درۆ بێت. بە مەبەست خوڵقاندنی جۆرە بیرکردنەوە و بۆچوون و چالاکییەک کە مەبەستە ڕووبدات و لە بەرژەوەندی ئەو لایەن و تاقم و کەسەی کە سەرچاوەی پڕوپاگەندەیە. چەند جۆری هەیە سپی و ڕەش و خۆڵەمێشی. واتەوات یان قاو ئەو قسە و قسەڵۆکەیە کە لەناو خەڵکدا دەما و دەمەکات و بۆ یەکتری ئەگێڕنەوە بێ ئەوەی دڵنیا بن و هەوڵ بدەن بۆ زانینی ڕاستی قسەکان یان بریتییە لە هەموو جۆرە قسە و باسێک کە لەوانەیە ڕاست بێت و زۆر جار هەڵەش بێت سەرچاوەکەی نەزانراوە بە کارامەیی و ئەهۆنرێتەوە هەر کەسە بۆ خۆی کەمێکی لێ ئەکاتەوە و ڕای خۆی بە شێوەی هەستی یان نەستی بۆ زیادەکە تا وای لێدێت و گەورە ئەبێت و بە خێرایی بەناو خەڵکدا بڵاو بێتەوە. دیارە شەڕی دەرونی و فشاری ئابووری و جمۆجۆڵی سیاسی ئەچێتە خانەی ڕاگەیاندن یان ڕاگەیاندنی دژەوە. حوکمی ڕاستەوخۆی ئینگلیز نەیتوانی ئامانجەکانی خۆی جێبەجێ بکات و دەنگی ناڕەزایی زیاتر بەرز بۆوە. ڕۆشنبیرانی سلێمانی لەو سەردەمەدا پێیان وابوو زۆرینەی خەڵک دژی حوکمڕانی ڕاستەوخۆی ئینگلیزن و ئەو حوکمەی سۆن لە ڕێگەی بەکارهێنانی هێزەوە بەڕێوەچێت. ئاشکرایە دوورکەوتنەوەی دەسەڵات لە خەڵک و بوونی دەلاقەی بێمتمانەیی دەرفەت زیاتر بۆ پروپاگەندە و واتەوات خۆشەکات و زەمینەی بڵاوبوونەوەی زیاتر لەبارە بە تایبەت لە ناو خەڵکی نەخوێندەوار و خۆشباوەڕ و لە کۆمەڵێکدا کە کەوتبێتە ناو بازنەی ڕاگەیاندنی سۆزدار و بۆ زانینی هەواڵ و شیکردنەوەی پشت بە بیستن بێت نە خوێندنەوە شیکردنەوە. لە ناو ئەو لێشاوی سۆزدارییە بۆ تورک و عەشیرەت و خێڵ و کەس چەند گروپ و دەستەیەک لە سلێمانیدا کەوتوونەتە بەر هەڵستی کردنی ئینگلیز و خواستی گەڕانەوەی شێخ بۆ حوکمدارێتی سەرچاوە مێژووی و یادداشتی کەسایەتیەکانی سەردەمی شێخ مەحمودی نەمر ئاماژە بۆ بارودۆخی سلێمانی ئەو کاتە بەو شێوەیەکەن کە دانیشتوانی بەسەر سێ تاقمدا دابەش بوون مووچەخۆرانی ڕۆژگاری دەسەڵاتی عوسمانی، خەڵکە ڕەشۆکیەکە کە کاریگەری ئاینیان بەسەرەوە بووە، دەستەی سێیەم کە نە بڕوایان بە تورک و ئینگلیز نەبوو، هەروەها دەستەیەکی نوێ کە لە سای دەسەڵاتی ڕاستەوخۆی ئینگلیزدا کاری میرییان ئەکرد و سەر بە ئینگلیز بوون، لەگەڵ کەمینەیەک لە لاوی ڕۆشنبیر و نیشتیمانپەروەر کە لەلایەن زۆرینەوە بەربەرەکانیەکران و تۆمەتیان ئەدرایە پاڵ. هەریەک لەم دەستە و گرووپانە بە قەوارەی خۆیان و خواست و مەرامەکانیان پڕوپاگەندەیان بۆ نەیارەکانیان بڵاو کردوێتەوە دیارە کەناڵێکی نووسراویان نەبووە بۆیە زیاتر بەواتەوات و پڕوپاگەندەی سپی و ڕەش پشت ئەستور بوو. دەرچوونی ڕۆژنامەکانی بانگی کوردستان، ڕۆژی کوردستان، بانگی حەق، ئومێدی ئیستیغلال وەک یەکەم هەوڵی ڕۆژنامەنووسی ئازاد لە سای دەسەڵاتی ڕاستەوخۆی کورددا، ئەزموونێکی نوێ لە ڕۆژژمێری شۆڕش و ململانێی کورد و دەسەڵاتە داگیرکەرەکانیدا. ئەم ڕۆژنامانە گەرچی لە ڕووی تەمەن و ئەزموونەوە لە سەرەتادا بوون، بەڵام نووسەر و بەڕێوبەرانی شارەزای شێوازەکانی ڕاگەیاندن و ڕاگەیاندنی دژ بوون. ئاکرێ زۆر ڕووی ئەو دیمەنە کۆمەڵایەتی و سیاسیانەی ئەو ڕۆژگارەی لێوە هەڵگۆزین کە ئەم لایەنە تا ئێستا دەگمەن لە توێژینەوەیەکی تردا ئاماژەی پێکرابێت. پێش هاتنەوەی شێخ مەحمود بۆ سلێمانی لە سی 1922 دا پڕوپاگەندەی تورکەکان زۆر بەهێز بوو ئینگلیز کە ڕێگەیان بە جەمعی کوردستاندا وەک کۆمەڵێکی ئاشکرا لە کوردستانی باشووردا دامەزرێ بۆ ئەوە بوو بەر لە پڕوپاگەندەی تورکخوازەکان بگرێت. ئەگەر سەرنج بدەینە ڕۆژنامەی بانگی کوردستان بۆ یەکەم جار لە کەشوهەوایەکی ئازاددا ئەم وشانە بەکاردێن، شایعە، پڕوپاگەندە، مەسموعات، قسەی عەوام، فریبانە. دەنگ و باسانە ئەیخاتە ڕوو کە لە ناو خەڵکدا باو و پەیوەستن بە بارودۆخەکەوە. وەک دەرەکەوێ ئایندەی کورد بە دەنگی ناحەزان گەمارۆ دراوە و هەر لایەنێک بۆ ئامانجی خۆی سۆزی خەڵک شەقامی جوڵاندووە. زۆربەی جار پڕوپاگەندە پێش ڕووداو کەوتووە و ئامادەیی بۆ دیاردەیەک کراوە کە لەگەڵ خواستی نەتەوەی و هەوڵی سەربەخۆییدا ناجۆر بووە. هەر لەبەر ئەوەیە سەرنووسەری ڕۆژنامەکە ناچارە ڕێگا لەو ڕاگەیاندنی دژە بگرێت و لە ڕووپەڕی بڵاوکراوەکەی و نیازی خراپی ئاشکرا بکا. بۆ نمونە لە بانگی کوردستان داهاتوو ئەڵێن هەیئەتی ناسیحە لە بەغداوە دێت. لەم ڕۆژانەدا شایعەیەک هەیە ئەڵێن هەیئەتێکی ناسیحە لە بەغداوە دێ بۆ کوردستان. ئەگەر مەقسەدیان ئەمە بێ نەسیحەتمان بکەن تابعی عێراق بین وەختێ خۆی لام باش نییە بێژراوە. و فیکری کوردایەتی هەتا بێت دا ئەکوتێ و بانگی کوردستان لەگەڵ مەعاریف بۆ تەرەقی و تەنویری کوردان سەعی ئەکا. ئەم وتارە وەڵامی ڕاگەیاندنی دژە کە لە شێوازی پڕوپاگەندەی خۆڵەمێشیدا ئەو قاوەی ناوەتەوە خواستی شۆڤێنیزمی عەرەب بووە کە کوردستانی باشوور بخەنەوە ژێر دەسەڵاتی عێراقی نوێ و هەلێک بووە لەو هەوڵانەی بۆ پەشێوی بارودۆخەکە دراوە و هەر ئەو تەشویشەی ڕاگەیاندنی دژە بووە کە کاری کردوتە سەر دید و بۆچوونی پیاوماقوڵانی شار کە گەورەترین دەستەی باڵا بوو بە ناوی مەجلیسی میللی نەیانتوانیوە بە ئاشکرا بیروڕای خۆیان سەبارەت بە ئایندەی کوردستانی باشوور دەرببڕن و بە ڕوونی وەڵامی ئەو سێ پرسیارە بدەنەوە کە ئاڕاستەیان کراوە. وەک لە ژمارەکانی بانگی کوردستاندا دەرەکەوێ پڕوپاگەندە چییەکان تەنیا بە بڵاوکردنەوەی هەواڵی ناجۆر و دژەخواستی میللی و لایەنگری دوژمنانی کورد نەوەستاونەتەوە، بەڵکو لەوە ترسناکتر ئەو هێرش و تانە و تەشەرەیە کە بە ناڕەوا دوای خەڵکانی نیشتیمان پەروەر و خوێندەوار و خاوەن قەڵەم فراوانیان خستووە بە مەبەستی ناوزڕاندن و قێزەون کردنیان لە دیدی خەڵک و کۆمەڵەکەیاندا. ئەم جۆرە لە زانستی ڕاگەیاندندا بە کینە واتەوات ناو ئەبرێت. زۆر مەترسیدارە بە تایبەت لە ناو کۆمەڵگەیەکی دواکەوتوو کە ئاستی بیرکردنەوەیان سنووری ئاینی و لایەنگری خێڵ و ناوچەیی نابەزێنێ و ئەوەندەی کەرەسە سادەکان ئەجوڵێن و سۆز ئەلاوێنێ دە ئەوەندە لە هزر و بیرکردنەوە و بەراوردکردنی دوورەکەوێتەوە. سۆز و عاتیفە یەکێکە لە تایبەتمەندیەکانی مرۆڤ و بە دیمەن و هەواڵی دەگمەن و سەرنجڕاکێشەکانی کاری تێکرێ و ئەوروژێنرێ، هەر کاتێکیش عەقڵ و لۆژیک ئامادە نەبوون ئەوا هەست و سۆزەکان ئامادەی هەژاندنن. نووسەر و ڕۆژنامەنووسێکی وەک مستەفا پاشا کە وەک نوێنەری دەستبژێری ئەو قۆناغە مێژوێ ناوی لە ناواندایە ئەو کارە ناپەسەند و خوارانە تەواوکاری تێکردووە و دەنگ و قەڵەمی لێ هەڵبڕیون ئەیەوێ دەست و مەرامیان بخاتە ڕوو ئەڵێ ئەوانەی کە لە وەختی خۆیانە لەگەڵ میلەت لەگەڵ وەتەن غیرەز بەدخواهی و خیانەت هیچی تریان نەبووە هەموو بوون بە ئەحرار هەموو بوون بە وەتەن پەروەر ماڵە و ماڵەکەن یەن لە دیوەخانیاندا غەیبەتەکەن لە نەزەر بەعزێ جوهالەتدا بە قسەی عوام فریبانە ئەربابی فەزل و عیرفان زەمەکەن نازانن کە زەم مەزمومان ئەبێتە باعیسی تەعالی و تەزاهور شەرەفی ئەهلی عیرفان هەرچەند ئەهلی ئەم مەملەکەتە کە زۆریان چاک و خراپ فەرقەکەن و تەرجومەی ئەحواڵی ئەو موفسیدانە ئەو کاسەلێسانانە ئەزانن فەقەت حەیف بۆ قەومەکە حەیف بۆ وڵاتەکە ئەوانەی کە تەرەقی کوردستانیان ناوێ مەمنونیە بن ئەوانەی کە چاویان هەر لە خزمەتکاریە نانیان لە ڕۆندا بێ بزانین تاکەی ئەم ناپیاوانە نانی ناپیاوەتی و دووڕووی ئەخۆن. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژێن باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی ڕێبۆڕەشی جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان سڵاوتان لێبێ خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. ئاینزا و ئاین لە ڕۆژگاری ساسانیدا بەشی یەکەم. نمونەی ئەو ئاینانەی لە ڕۆژگاری ساسانیدا پەیڕەو و لایەنگریان هەبووە ئەمانە. تیپی سابئین، ئەم تیپە لە پەیڕەوانی حەزرەتی یەحیان کە لە ڕۆژگاری یەکەمی زاییندا لە شام و ڕۆخەکانی ئەردەن دانیشتوون، بەڵام لەبەرئەوەی دوژمنایەتیان لەگەڵ ئیسرائیلەکاندا بووە بەهۆی ئەوەی ئارەزوویان لە ئایینی عیسایی بووە بۆیە بە نابەدڵی کۆچیان کردووە. دینی عیسایی، ئەم ئاینە لە مەداینەوە تاکو سەمەرقەند پەیڕەوان و لایەنگرانی بڵاو بوونەتەوە و لە سەردەمی ئیمپراتۆری ڕۆمی خۆرهەڵات قوستەنتیندا بەهۆی ئەو دینە کە بەڕەسمی ناسراو و توانای بڵاوبوونەوەی زیاتری بۆ ڕەخساوە. دینی تر کە لە سەردەمی ساسانیەکاندا لە خۆرهەڵاتی ئێران ڕەواجی هەبووە بوزیە. ئەم ئاینە لە ساڵی 260 پێش زین لە سەردەمی فەرمانڕەوایەتی ئاشوکای دامەزرێنەری زنجیرەی کۆشان بووە دینی ڕەسمی و کۆشانیەکانیش ترسی گەورەیان بۆ ساسانیەکان دروست کردووە هەتاوەکو دراویان بە ناوی پیرۆزی برای شەهپور یەکەم بەدەست گەیشتووە کە پاشای باکووری خۆرهەڵاتی ئێران و خۆراسان بوون لە سەدەی سێیەمی عیسایی کە لە ڕوویەکیدا مەزدا پەرستی پیرۆز پاشای کۆشانی بە ئێمە ناساندووە و لە ڕووەکەی تریدا بوزا خودا نووسراوە. مەزەبی جولەکە لە بابل و خۆرەڵاتی فوڕات هەروەها لە ئێرانیشدا لایەنگری هەبووە جگە لەوەش دینی مانەوی و خۆرپەرستی و زەردەشتی و زروانی لەو سەردەمەدا ئەمانە ڕەواجیان هەبووە لەبەرەوەی مەزەبی ڕسمی لە ئێراندا ڕەواجی نەبوو بۆیە هەتاوکو سەردەمی ساسانی ئەو گەلانەی سەر بە ئێران بوون هەریەکە و باوەڕی مەزەبی دینی خۆیان بووە و تێیدا ئازاد بوون. ساسانیەکان لە ئێراندا بە ڕەسمی مەزەبی زەردەشتیان ناساندووە و بناغەی یاسایان لەسەری دانا و لەگەڵ ڕۆحانیە زەردەشتیەکانیشدا یەکیان گرتووە. دروستکردنی ئەم پەیوەندی خۆشەویستیە لە نێوان ئاین و دەوڵەتدا تاکو کۆتایی چاخەکە فەرمانەکانی ماوەتەوە. ئەردەشێر یەکەم ساڵی 226 بۆ 241 زاینی لە کاتی دانیشتنیە لەسەر تەخت فەرمانی بە هێربزانی قازی زەردەشتی داوە کە ناوەڕۆکی ئاوێستای پەرش و بڵاوی سەردەمی ئاشکانی 250 پێش زین بۆ 226 زین کۆبکاتەوە و لەسەر شێوەی خۆی دایبنێتەوە بۆی ببێتە پەڕاوێکی ڕسمی یاسایی و بڕیاری لەسەر بدرێت. ئاوێستای ساسانی کە بەشە بچووکەکەی ئێستا کە ماوەتەوە پوختەی ئەو بەشەیە کە لە پەڕاوی هەشتەم و نۆیەمی دینکەردا هەیە و لە چاخی نوێی زایینی بە زمانی پەهلەوی نووسراوە. لێرەدا تێبینی ئەوەکەین ئەو پەڕاوە نەک تەنیا یاسا ئاینیەکانی لەخۆگرتووە بەڵکو یاسای زۆری مەعریفی تێدا نووسراوە کە زانستی جۆراوجۆری لەخۆگرتووە. بەو شێوەیە ئاینی زەردەشتی لەژێر کاریگەری بیری نوێدا خۆی دیوەتەوە و مرۆڤی بە قەناعەت وەکو پیاوچاکێک کاری لە ئاینە نوێکەدا کردووە، ئەم دیاردەیەش بووەتە هۆی ئەوەی ئەوانە بەرەو قاڵبوون و توانەوەی زیاتر لەناو ئاینەکەدا بمێننەوە. لە سەردەمی ساسانیەکاندا مەیل بە خوایەک دراوە کە لە دوابەشی کۆتایی ئاوێستادا ناوی بە ناونیشانی بنیادگەری خوای تاک و تەنیا هاتووە کە لەسەر باوەڕی خێر و شەڕ کاری کردووە. ساسانیەکان موغەکان کە لە بنەچەدا خێڵێک بوون لە قەومی ماد پلەکانی ڕۆحانی لە ناویاندا هەڵبژێردراون ئەمەش لە کاتێکدا بووە شەریعەتی زەردەشت خۆراوا و باشووری ئێرانی گرتوەتەوە موغەکانیش پێشەوایانی ئاینی نوێ بوون لە پەڕاوی ئاوستادا ناوی چینی ڕۆحانی بە هەمان ناونیشانی کۆنی هاتووە کە مانای ئاترون ئەبەخشێ و لە سەردەمی ئاشکانی و ساسانیشدا کاری پێکراوە ئەم تایەفەی لە مۆغەکان لەو ڕۆژگارەدا لەو کەسانە بوون کە بۆ ڕەگ و ڕیشەیەک گەڕاونەتەوە بەڵام ئەوانە چینێکی تایبەت نەبوون وەکو خێڵێک ناسراو ببن و بناسرێنەوە و کاری دین پەرستنی خواوەندیان ئەنجام دابێت. لە سەردەمی ساسانیەکاندا ڕۆحانیەکان و نەجیبزادەکان واتە پاشای تایەفەکان خزم و هاوڕێی یەکتر بوون و هەرواش ماونەتەوە هەتاکو قۆناغەکانی لاوازی و هەڵوەشاندنەوەی دەوڵەت کە هاوکاری پاشا بوون. سەرۆکی ڕۆحانیەکانیش هەمیشە لە ناو تایەفەی مغەکاندا هەڵبژێردراون ئەم تایەفەیەش لەگەڵ ڕۆشتنی کاتدا بەرەو توندوتیژی ڕۆشتون بەڵگەش بۆ ئەمە مێژووی ئەفسانە ئامێزی پڕشانازی شەجەرەی خۆیانە کە لە ڕیزی پێشەوە ناویان براوە و شەرافەتی ئەوەیان پێدراوە کە چاودێری خانەدانە گەورەکان بکەن. ساسانیەکان بنەچەی خۆیان ئەبەنەوە بۆ سوڵتانی هاخامەنشی کەیگوشتاسپ کە پارێزگاری لە زەردەشت کردو بەڵام زۆرینەی خێزانە گەورەکانی سەر بە ئاشکانیەکان خۆیان ئەبەنەوە بۆ سەر ویشتاسپ لە هەمان کاتیشدا موبیزەکانی خاوەنی پەرستگای ئاگر بنەچەی خۆیان ئەبەنەوە بۆ سەر شاهەنشای داستانی ئێرانی مەنوچەهر کە ناوی لە زنجیرەی پاشا ئەفسانەییەکانی پێش سەردەمی ویشتاسپدا هاتووە. کۆمەڵەی ڕۆحانیەکان کە چوونەتە ناو کارێکەوە پیرۆزیان پێبەخشیوە چونکە ڕەنگدانەوەی ئاینەکەی بەسەرەوە بووە. ئەم تایەفەیە بەگشتی دەستکەوتی ژیانیان لە کەسانی ترەوە بۆیان هاتووە چونکە مافی هاوبەشیکردنیان لە کارەکانیانە هەبووە و ڕۆحانیەکانیش سەرپەرشتیان لە هەڵسوکەوتەکانیانە کردووە. ئەو مرۆڤانەی موغن هەموان پیرۆزن، ئەچنە ناو دەعواکان و لێیان ئەکۆڵنەوە و فەتوایان لەسەر ئەدەن. لەم کارانەدا هەر شتێک دروست و یاسایی نەبووبێت و موغەکە بڕیاری لەسەر نەدابێ بە ئەنجام نەگەیەنراوە. هۆکارەکانی بە توانایی ڕۆحانیەکان کە لای دەوڵەت مافی قەزاوەتیان بۆ لەدایکبوون و ژنهێنان و پاکژبوونەوە و قوربانی پێدراوە، هەر لەبەر ئەوانە نەبووە کە ئاماژەمان پێدان، بەڵکو هۆکاری تریش هەبوون کە دەوڵەمەند بوون و موڵک و ماڵیان زۆر بووە بەهۆی ئەوەی لە ڕێگای جۆراوجۆرەوە بۆیان چووە. ئەم تایەفەی لە کارەکانیاندا سەربەخۆیی تەواویان هەبووە و هەر وەکو دەوڵەتێک لەناو دەوڵەتێکدا بوون، نموونەش بۆ ئەمە لە سەردەمی فەرمانڕەوایەتی شاپوری دووەم ساڵی 309 بۆ 379 زاینی وڵاتی ماد بە تایبەتی ئەیالەتی ئاترۆپاتین کە وڵاتی مۆغەکان بووە بۆ خۆیان داناوە تێیدا موڵکی زۆریان لە کوێستانەکانا هەبووە هەروەها یاسا و ڕەسمی تایبەتیشیان بۆ ژیانی خۆیان هەبووە و هەر خۆشیان سەرۆکایەتی دارایی و ئەو موڵکانەیان کردووە کە لێیان بەرپرسیار بوون. ڕۆحانیەکان چینێکی گەورەن لە مغەکان کە دامەزراون و بە چەند پلە و پایەکدا ڕۆشتون بەڵام لەو ڕووە زانیاری دروست بەدەست نەکەوتووە لێرەدا وا دەرەکەوێت سەرۆکی پەرستگاکان نازناوی مغی پێدرابێ ئەم چینەش بەرزترین چینی موبزانە خاکی ئێرانیش لە ڕووە ئاینیەکەیەوە بە چەند ناوچەیەکی جیاجیاوە دابەش بوو بەو شێوەی لە هەر ناوچەیەکدا موبزی هەبوو. سەرۆکی هەموو موبزەکان کە پلەی پاپی زەردەشتی هەبووە و لە موبزان موبز بووە و لە هەموو بابەتە تیۆریەکانی دین و عەمەلیدا فەتوای داوە و لە ڕامیاری ڕۆحانیەکانیش ئاگادار بوو. گومان لەوەدانیە موبزان، موبز، مافی لابردن و دانانی مەئموری ڕۆحانیان هەبوو بەڵام بۆ پارێزگاری کردن لە کەسایەتی ئەوان پاشایان لە شوێنی داناوە بۆ ئەو پلەیە. دانانەکەش بۆ ئەوە بووە هەر کەسێک ئەگەر کاری پێچەوانەی دژی دینی وڵات بکردایە پاشا لێکۆڵینەوەی لەگەڵیا کردووە و دادگایی کردووە بەڵام پاشا هەموو ئەو شتانەی پەیوەندی بە مەزەبەکەوە بووە ڕای موبزان موبزی وەرگرتووە یان ڕاوێژی پێکردوون ئەمەش وای کردووە لە هەموو کاروباری وڵاتەکەدا دەسەڵاتی گەورەیان هەبێت ئەمانەش پێیان وتوون هێربزان کە بە مانای قازی دێ کە کارەکەی کردووە. خوارزمی مانای وشەی هێربزی بە خزمەتچی ئاگر داناوە. لە هەندێک لە قۆناغەکانی فەرمانڕەوایەتی ساسانیەکاندا سەرۆکی هەموو هێربزان واتە قازیەکان لە دوای موبزی گەورە بە پلەی یەکەم دێ. یەکێک لە هێربزان کە بە تەنەسوور ناسراوە لە دروستکردن و دامەزراندنی دینی ڕەسمی زەردەشتیە هاوکاری ئەردەشێری بابەکانی کردووە هەروەها یەکێکی تر بە ناوی زروانداز باوکی مەهر نەرسە کاری مەزەبی و قەزایی کردووە. بە شێوەیەکی گشتی ئەو کارە قەزاوەتیانە یا وەکو وەزیفانە بەدەست هێربزان هێربز بوو بەڵام موغانی ئەندەربوز واتە مامۆستای موغەکان یەکێکە لەو ناونیشانەی موبزان موبز. ڕوحانیەکان بە پێی پەیوەندیەکانیان ژمارەیەک وەزیفەی جیاجیان هەبووە وەکو سزادانی تاوانباران و پاکبوونەوە و گوێگرتن لە ددان پێدانانی تاوانباران بە تاوانەکانیاندا هەروەها لێبوردن و بەخشین و دانانی پلەی کفر و تاوان و ئەنجامدانی پێشوازی ئاسایی و لەدایکبوون و پشتێن بەستن واتە کەمەربەستنی پیرۆز و ژنهێنان و مردوو خستنە گۆڕ و هاوبەشیکردن لە جەژنە مەزەبیەکاندا. بەو شێوەیە گرفتی ئاینی زەردەشت لەوەدا بووە بۆ بچووکترین ڕووداو کە بەرەو ڕووی بوونەتەوە بۆ لای ڕۆحانیەکان گەڕاونەتەوە ئەمانەش چینێکی بێکار نەبوون کە هەر یەکێک لەوانە لە باوک و باپیریانەوە موڵک و ماڵیان بۆ مابێتەوە بەڵکو لە ئەنجامی کاری زۆریان و سەرقاڵیاندا توانیویانە سەروەت کۆبکەنەوە. ئەمانە پێویست بووە ڕۆژی چوار جار نزا بۆ خۆر و مانگ و ئاو بکەن، هەروەها لە کاتی نووستن و هەڵسانیشدا دەم و چاویان شۆردووە و کەمەریان بەستووە و خواردنیان خواردووە، هەروەها پێویستیەکانی تریشیان جێبەجێ کردووە لە بڕینی نینۆک و قژداهێنان و داگیرساندنی چرا و نموونەی تریش لە نزای تایبەتی. ئاگری ئاگردان هەرگیز نابێ بکوژێتەوە، هەروەها تیشکی خۆریش نابێ بەر ڕووناکی ئاگر بکەوێ یان ئاووهەوا لەگەڵیانا نابێت یەک بگرێ، لەسەروو ئەمانەشەوە قاپ و قاچاخی لە کانزا دروستکراو نابێت ژەنگ بیانگرێ بۆ ئەوەی دوو تەن لە یەکتری نەکەون چونکە لایان کانزا پیرۆز بووە. کەسێکیش کە مردووە یان ئافرەتێک لە حەیزا بووبێت یان ژنێک تازە مناڵی بووبێت بە تایبەتی ئەگەر مناڵەکەی مردبێت نابێت دەستی لێوە بدرێت چونکە ماندوو بریندارە. بەو جۆرە ڕۆحانیەکان تەنیا هەر کاری مەئموری مەزەبیان جێبەجێ نەکردووە بەڵکو پاڵپشت و سەرخەری قەوم بوون. کە ڕێگەی چاکیان نیشان داوە. ئەم ئامۆژگاریانە بە شێوەیەکی گشتی ڕۆحانیەکان بە ئەنجامیان گەیاندووە، لەسەروو ئەوانەشەوە تەفسیری پەڕاوە پیرۆزەکانیان کردووە کە باسی زانستی ئاینی و قەزاوەتیان تیا بڵاو کراوەتەوە. کەلمان هەوار لەو ڕووە نووسیوێتی، کاری ئەو سەرۆک ڕۆحانیانە خزمەتی پەرستگا بووە، ساسانیەکان شوێنی نوێژکردنی بچووکیان پەرستگای ئاگریان دروست کردووە بۆ ئەوەی لەو شوێنانەدا ئاهورا مەزدا دەربکەوێ و بیپەرستن بۆ ئەوەش هەر تایەفەیەک پەرستگای جودای خۆی هەبوو بە ناوی ئازەران. مانەوە و پەرستنی ئەو پەرستگانە بە دەستی سەرۆکی بنەماڵەیەکی خانەوادە بوو بەڵام پارێزگاری کردنی ئاگرەکە ئازەران دراوەتە دەست دوو ڕۆحانی. موبیزەکانی پەرستگاکان لە سەردەمی ساسانیدا هەمان کاری پارسیانی ئەمڕۆ یان واتە زەردەشتیان هەبوو. بەو شێوەیە خزمەتی ئاگرەکەیان کردووە بۆ ئەوەی نەکوژێتەوە جگە لەوەش هۆما کە گیایەکی پیرۆزە فەرامۆشیان نەکردووە شەربەتیان بۆ منبیزەکان لێ دروست کردووە بە جۆرێک کە پاڵاوتویانە و لەگەڵ گۆشت و نان نزایان بەسەردا خوێندووە و بۆ خێر پێشکەش کراوە. موبزەکان لە بۆنەکاندا پێشوازیان لە مرۆڤی غەیری ئاینیش کردووە و گوێیان لێگرتوون لە کاتێکدا باسی بەسەراتەکانی خۆی کردووە کە بەسەر چوون و فەرمانی تاوانبارکردنی بۆ دەرچووە بە هیوای پاکردنەوەی. ڕۆحانیەکانی سەردەمی ساسانیش لێبوردنیان نەبوو واتە دەمارگرژ بوون و بە دوای بیروڕاکانە گەڕاون و ئازاریان داون ئەمەش پەیڕەوانی ئاینەکانی تری گرتۆتەوە بە تایبەتی عیساییەکان تاوانبار کراون بە خراپەکاری کە سوودی ئیمپراتۆری ڕۆمی تێدا بوو. خۆشەویستان لاڵقەی داهاتوودا درێژێن باسەتان پێشکەشەکەین تاو کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕامە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جۆگرە بەڕێز و خۆشەویستەکان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بۆ هیوای جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. بیرۆبۆچوونی گەورە زانای تورک ئیسماعیل بێشکچی لەبارەی دۆزی کوردەوە بەشی یەکەم. گەلی کورد لە سەرانسەری کوردستاندا و لە قۆناغی جێجێدا ڕاپەڕیوە کوردستانی باشوور و کوردستانی خۆرەڵات و کوردستانی باکوور گەلێک ڕاپەڕینیان بەخۆوە دیوە زۆر شت شایانی وتن و پەنجە بۆ درێژکردنە بە کورتی ئەوەیە گاندی سەرۆکی بزوتنەوەی سەربەخۆی هندستان وتوێتی باج بە ئینگلیزەکان مەدەن لە ڕیزی سوپای ئینگلیزدا خزمەت مەکەن قوماشی ئینگلیزی لەبەر مەکەن. دیارە ڕێپێوانەکەی گاندی کە بە ڕێپێوانی خۆیی ناسراوە بەناوبانگە. گاندی بە ڕێپێوانەکەی لە باکوورەوە بۆ ئەو پەڕی باشووری هندستان داوا لە گەلی هندستانە کە خوێی ئینگلیزی نەکڕن. ڕێپێوانەکەی مەلا مستەفای بارزانی لە هەردوو مانگی نیسان و ئایاری 1947 دا ناوچە سنووریەکانی نێوان عێراق و ئێران و تورکیا لە ژێر بۆردومانی فڕۆکە ئینگلیزی و ئەو هەموو شەڕانەش کە لەو ڕێپێوانەدا کردنی تا گەیشتە سنووری سۆڤێت و پەنای بۆ برد، ڕێپێوانێکی خاوەن مانا و ناوەڕۆکە. زمان بە شایستەی بایەخ پێدان ئەزانم. وای بینم کە بزووتنەوەی کوردستانی باکوور لەم بارەیەوە درێغییەکە، چونکە بایەخی پێویست بە زمانی کوردی نادا. ئەدەبیاتی حزبی و بڵاوکراوە و گۆڤار بە زمانی تورکی دەرەکا. کورد لە نێو خۆیاندا بە تورکی قسە و ڕاوێژ دەکەن. لێرەدا هەر ئەبێ گاندیمان بیر بێتەوە. کورد ئەبێ هەمیشە ناوەرۆکی قسەکەی بیر خۆی بهێنێتەوە. کە سەرنجی کورد بۆ مەسەلەیە ڕاکێشرێت کە تووشی ڕەخنە لێگرتن ئەبن، بنیادەم وەڵامی سەیریان لێ ئەبیستێ. وەک خەباتی ئێمە دژی دام و دەزگا و ئیستیعماری تورکیە، ئێمە دوژمنی تورک و زمانی تورکی نین. ئەم قسانە وەڵامی پرسیاری ئەم بابەتە نین. هەر بۆ نمونە فەڵەستینیەکان لە خاکی داگیرکراوی فەڵەستین بە زمانی عەرەبیەکەیان ئەدوێن کە بە عەرەبیش ئەدوێن داوای لێبوردن و ڕێپێدان لە ئیسرائیلەکان ناکەن. بێگومان هیچ فەڵەستینیەک بەو شێوەیە وەڵام ناداتەوە کە ئەوان شەڕی دەوڵەتی جولەکە و دام و دەزگاکەیەکەن و دژی زمانی عیبری نین. وەکو دەرەکەوێ مەسەلەکە لە ڕووی بەکارهێنانی زمانی کوردیەوە خراپترە. ئێمە توانین ڕووناکبیرانی کورد بکەینە چوار بەشەوە. بەشی یەکەم، ئەم بەشە زمانی کوردی تەواو بیرچۆتە و نازانێ قسەی پێ بکات، دیارە دەوڵەت وا ئەزانێ توانیوێتی ئەوانە بتوێنێتەوە. لام وایە دەوڵەت لەم ڕووەوە خۆی ئەخەڵەتێنێ. با وا دایبنێین کوردێک زمانەکەی بە تەواوی بیرچووەوە. بەڵام ئەگەر ڕۆژێک لە ڕۆژان هەستی بەوە کرد کە کوردە و پەی بەوە برد بۆچی توێنراوەتەوە و کەوتە بیرکردنەوە لەم مەسەلانە و داکۆکی لە بوونی کۆمەڵی کوردەواری کرد و لە پێناویدا تێکۆشا و بڕوای بە پێویستی خەبات هێنا، لەو باوەڕەدام کە لە ساڵانی 1969 بۆ 1970 دا و بە پەیدابوونی کۆمەڵە ڕووناکبیرە شۆڕشگێڕیەکانی خۆرهەڵات تواندنەوە ڕاگیرا. بەشی دووەم، ئەم بەشە لەو کوردانە پێکدێ کە بە کوردی قسەکەن بەڵام نازانن پێی بنووسن و بخوێننەوە. ژمارەی ئەم کۆمەڵەیە یەکجار زۆرە. بەشی سێم بریتییە لەو کوردانەی کە بە کوردی قسەکەن و ئەخوێننەوە لام وابێ ژمارەی ئەم کۆمەڵەیان کەمە. بەشی چوارەم ئەوانەن کە بە کوردی قسەکەن و ئەنووسن و ئەخوێننەوە، دیارە ژمارەی ئەمانەش یەکجار کەمە و لە پەنجەکانی دەست تێناپەڕێ. خوێندنەوە بە کوردی و پێنووسینی کارێکی هەروا ئاسان نییە، بەڵکو پێویستی بە پەروەردەکردنێکی دروست و پشووی درێژ هەیە. وەک ڕوون بۆتەوە، هۆی ئەوەی کە کورد ناتوانێ بە زمانی خۆی بنووسێ و گۆڤار بڵاو بکاتەوە نەزانینی زمانی کوردییە نەک هاوڕێتی زمانی تورکی. ئەبێ ئەوە بە کەموکوڕییەکی کورت خۆی تەماشا بکەین، بەڵام کورد دان بەم کەموکوڕیەی خۆی دانانێ و ئەیەوێ ئەوە بە قسە و قسەڵۆکی ئینتەرناسیۆنالیستە و شۆڕشگێڕانە و سۆشیالیستانە و هی لەم بابەتە پووش بەسەر بکا. ئەم قسانە چالاکی سەربەخۆبوونی کورد بۆ کاتێکی دیاری نەکراو دواخە. بۆیە بیری دواخستنی بایەخدان بە زمانی کوردی تا دامەزراندنی دەوڵەتی کوردی لە بیروڕای سۆشیالیستە تورکەکان ئەچێ. ئەبێ بایەخ بە زمانی کوردی بدرێت و پەیڕەوی هەموو ڕێوشوێنێک بکرێ بۆ قسە بە کوردی کردن و نووسین و خوێندنەوەی. ئەو پسپۆڕانەی کە لە زمانی کوردییە کۆڵنەوە ئەڵێن زمانێکی دەوڵەمەندە بەڵام قسە پێنەکردن و پێنەنووسین و نەخوێندنەوەی مایەی لەبیرچوونەوەن. ئەو زمانە پەرە ئەسێنێ و دەوڵەمەند دەبێ کە پێی ئەنووسرێ و ئەخوێنرێتەوە. زمانی کوردی یەکێکە لەو زمانانەی کە هەر زۆر تووشی شاڵاوی ئیمپریالیستانە و ئیستیعمارگەرانە بهاتووە، تووشی پەلاماری ئیستیعمارگەرانەی تورکی و عەرەبی و فارسی بووە. ئیستیعماری ڕووناکبیری تورکی و عەرەبی و فارسی بۆ نەهێشتنی زمانی کوردی و شێواندنی پەنا بۆ هەموو ڕێگەیە بەن و هەموو دەرفەتێکیش بۆ ئەمە ئەقۆزنەوە. ئازادکردنی زمانی کوردی لە دەستێوەردانی ئیمپریالیستانە و ئیستیعمارگەرانە و خەبات لە پێناوی دارکێکی پەلێ و دواخستن هەڵناگرێ، بچووکردنەوەی ئەم مەسەلەیە و چالاکانە بەرەنگاربوونەوەی هەڵوێستێکی ڕاست نییە و خزمەتی ئیمپریالیزم و ڕووناکبیریە زاڵەکەیەکە. ئەوان ئەڵێن کوردی زمانێکی سەرەتاییە و لەباریدا نییە لە بەرهەمی ئەدەبیدا دەرببرێت و بەکار بهێنرێ. پەرەپێدانی زمانێکی سەرەتاییش کارێکی دیموکرات و شۆڕشگێڕانە نییە، بۆیە تەنانەت قسەکردن و نووسینیش بەم زمانە قەدەغەکەن. ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە ئەڵێن ئەمە زمانێکی سەرەتاییە و تا ئەمڕۆ چی بەم زمانە نووسراوە؟ ئایا هەوڵی پەرەپێدانی زمانێکی وا کارێکی کۆنەپەرستانە نییە؟ کەواتە بێ بوار بە پڕوپاگەندەی ئیمپریالیزمانە و ئیستیعمارگەرانە نەدەین و بەتاڵیان بکەینەوە. سەرەڕای ئەوە بەکارهێنانی زمانی کوردی بنیادنان و گەشەپێدانی زمانێکی هاوبەشی نووسین لە نێو کورددا مەبەست و ئەرکێکی سیاسیان تێدایە. ئەو ئەرکە سیاسی ئەمەیە. کوردستان دەوڵەتێکی دابەشکراوی پارچە پارچەیە. حاڵی نەتەوەی کوردیش هەروایە. سیاسەتی ئیستیعمارگەرانەی پەرتکە و بڵاویانکە و زاڵەبێ خاسیەتێکی هەڵاوەردەی هەیە کە نابێ لەبیرمان بچێتەوە و چاوپۆشی لێ بکەین. ئەم سیاسەتە ئەتوانێ لە هەر کات و شوێنێکدا بچێتە بەرگێکی ترەوە و دەربکەوێتەوە. کۆمەڵی کوردەواری زۆر بە قوڵی دابەشکراوە. کورد لە تورکیا و ئەوروپا پیتی لاتینی و لە عێراق و سووریا و ئێران پیتی عەرەبی و لە سۆڤیەت پیتی ئەکلیرکی بەکارەهێنێ. بەم پێیە بەکارهێنانی ئەم پیتە جیاوازانە بووەتە هۆی ئەوەی باش لە یەکتر تێنەگەن. جا بۆ ئەوەی ئەم سیاسەتە لە کار بخەین ئەبێ تێبکۆشین زمانێکی کوردی لە ڕووی نووسینەوە هاوبەش بنیات بنین ئەم مەسلەی خەباتێکی گورج و گۆڵانەی درێژخایەنی پێ ئەوێ. بۆیە چاوەڕێکردنی دامەزراندنی دەوڵەت و دواخستنی ئەم ئەرکە بۆ ئەو کاتە هەڵەیەکی گەورەیە. ئەو هەڵوێستەی کە بایەخی پێویست بە زمان و ڕووناکبیریەدا ڕێ بۆ کاروانی بنیاتنانی دەوڵەت خۆشەکات و نزیکەکاتەوە ئەو نەتەوەیەش کە بەرگری لە زمان و ڕووناکبیری و مێژووی خۆیەکات و لێکۆڵینەوەی ئەدەبی بە ئەنجامەگەێنێ زیاتر هەست بە ئازادی و سەربەخۆی یەکە. ئەبێ بیر لە قسەکانی مستەفا ئەتاتورک بکەینەوە کە بە ئەندامانی کۆنگرەی ئەکادیمی مێژووی تورکی وت کە ساڵ 1930 بەسرا کاڵێت ئەزانن بۆچی بالقانمان دۆڕان بیرکردنەوە لەو مەسلەی ئەو پەڕی بەکەڵکە گەلانی بالقان و بولگار و سورب و ڕۆمان هەر لە سەرەتاوە پیتیان بۆ خۆیان دانا لە زمان ئەدەبیان کۆڵیەوە و پەرەیان بە زمان و ئەدەب و ڕووناکبیری خۆیان دا. هەروەها بە زمانی خۆیان ئاخاوتن و نووسیان بایەخیان بە زمانی تورکی و ڕووناکبیری عوسمانی نەدا. جا کە خۆیان بینی لەم مەیدانەدا پێشکەوتوون ئەوسا بڕیاریان دا لە عوسمانیەکان جیا ببنەوە و دەستیان کرد بە خەبات. ئەبێ تاوێک لەم قسانەی ئەتاتورک ورد بینەوە و شی بکەینەوە. مرۆڤ ئەتوانێ بە دوو ڕێگە سوودیان لێ وەربگرێ و لێیان بدوێ. ڕێگەی یەکەم ئەوەیە کە ئەو نەتەوەی ژێردەستی سیاسەتی ئیستیعماریانەیە ئەبێ لە پێناوی سەربەخۆبوون و ئازادیدا لە زمان و ئەدەبی خۆی بکۆڵێتەوە و بایەخیان پێ بدات و ڕووناکبیری و فۆلکلۆری خۆی ببوژێنێتەوە و بە توندی بەها نەتەوەیەکانی بپارێزێ. پێویستە نەتەوە چەوساوەکان بایەخ بە بەهای نەتەوەییان بدەن و دەزگای تایبەتی خۆیان دابمەزرێنن بۆ ئەوەی تا سەر سەربەخۆیی و ئازادیان بەهێز ڕابگرن. ئەبێ لەم بارەی و هەمیشە قسەکانی ئەتاتورک بۆ نەتەوەی تورک بیری خۆیان بهێننەوە. دروستکردنی ئەکادیمی زمانی تورکی و مێژووی تورک فۆلکلۆری تورکی و لێکۆڵینەوە لە ڕووناکبیری تورکی و بەسامان و قسە پشتیوانی لێکردنی بەرهەمی ئەم بیرەن. ڕێگەی دووەم، مادام خەباتی زمانەوانی و ئەدەبی و ڕووناکبیری یەکسانی لە لای مرۆڤ پێکهێنن، بۆیە لەناوبردنی زمانی گەلێک و دوورخستنەوەی لێی واتە دوورخستنەوە و بێبەشکردنی لە ئازادی و سەربەخۆیی. ڕێگرتن لە گەشەکردنی زمان و ڕووناکبیری و مێژوو و ئەدەب و فۆلکلۆر لە هەموو ڕێگەیەکی تر کاریگەرترن. ئەبێ لەم ڕوانگەیە لە سیاسەتی مستەفا کەمال سەبارەت بە کوردستان و زمان و ڕووناکبیری و مێژووی کورد حاڵی ببین و وەری بگرین. ئەو سیاسەتەی کە هەر لە سەرەتاوە ئامانجی ئەوە بوو گەلی کورد ژێردەست بکات و ڕێ لە نەشونماکردنی بگرێ و بزوتنەوە سەربەخۆی و خوازەکەی لەنێو ببا. جا گەشتن بە مامانجە بوو کورد بێ زمان و ڕووناکبیری بهێڵدرێتەوە. ساڵی 1971 زیندانیە کوردەکان لە زینداندا بە تورکی لە نێوخۆیاندا قسەیان ئەکرد، سەرباری ئەوەی کە کوردیان ئەزانی، بە پێویستیان نەئەزانی پێی بدوێن. کە لێیان ئەپرسرا بۆچی بە کوردی قسە ناکەن، ئەیانوت خوومان پێوە گرتووە، یا ناتوانین باش بە کوردی بدوێین. ئەوانە زۆریان لە خۆیان ئەکرد بە کوردی قسە بکەن، زۆربەی کات وەڵامی وایان ئەدایەوە کە نە لە نزیکەوە و نە لە دوور پەیوەندی بە باسەکەوە نەبوو، وەک ئەوەی ئێمە شۆڕشگێڕین جاروبار لەبەر ئەو هاوڕێ تورکانە بە تورکی ئەدوێن کە کوردی نازانن، بەڵام ئەم بڕ و بیانوانە لە بنەڕەتدا بەس نین و نابنە هۆی بە کوردی قسە نەکردن، چونکە تەواو ئاشکرایە کە بە تورکی دوان نیشانەی شۆڕشگێڕی و ئینتەرناسیۆنالیستی و سۆشیالیستی نییە. تاکە لێکدانەوە ئەوەیە کە ئەم جۆرە قسانە خۆ بەدەستەوەدانن لە بەردەم سیاسەتی ئیستیعمارگەرانەی تواندنەوە و چەوساندنەوەدا. ئیستیعماریش بەش بە خۆی کوردی لەم چەشنەی گەرەکە. ئەوەی بە تورکی قسە بکات و بیری بە تورکی دەرببڕێت و بایەخی پێویست بە زمانی کوردی نەدا، ڕێ بە ئیستیعماری تورکیە دا تاکوو لافی ئەوە لێبدا کە زمانی کوردی زمانێکی سەرەتاییە و بیری پێ دەرنابڕێت، بیر بردنەوەی زمانێکی وا ئیشێکی پێشکەوتنخوازانەیە. بێگومان ئەم تێڕوانینە ڕەگەزپەرستانە و ئیستیعمارگەرانەیە هەڵوێستی کوردیش یارمەتی تەشەنەکردنی ئەم لاڤلێدانەی دا. مەسەلەی ئەوەی بیروڕا بە کوردی دەرنابڕدرێت ئەگەڕێتەوە بۆ بەکارنەهێنانی بە خوێندنەوە و نووسین. سەرەڕای ئەوە ساڵی 1972 بە شێوەیەکی سیاسی و ئایدۆلۆژی و بە توندی داکۆکی لە زمانی کوردی کرا، بە توندیش بەرپەرچی لاف و گەزافی داواکاری گشتی درایەوە. زمانی کوردی لە ئارادا نییە، لێرە هەموو تورکن و زمانێکی کوردی لەناودا نییە. زیندانەکان بە نووسین بەرگریان لە سەربەخۆیی زمانی کوردی و بوونی گەلی کورد کرد. ڕۆژێکیان لەگەڵ چەند هەڤاڵێکدا کەوتینە قسە لە دادگادا لەسەر ئەو بناغەیە داکۆکی لە زمانی کوردی بکەن کە زمانێکی سەربەخۆیە و کوردیش گەلێکی سەربەخۆیە. لە دادگادا بە کوردی قسە بکەن و داوای وەرگێڕ بکەن، ئەمە ئەبێتە بەڵگەیەکی گەورە. هەڤاڵان پێشنیازەکەیان قبوڵ نەکرد لەبەرئەوەی هەندێکیان کوردیان نازانی، هەتا ئەوانەشیان کە یانزانی بە تەواوی نەبوو، کەس نەیەتوانی بە کوردی و بە نووسین بەرگری بکا. دیارە سڵیان لە دادگا و بەرپەرچدانەوەی داواکاری گشتیە کردەوە. لە هەمان کاتدا هەندێک ئاغای کورد کە سەر بە پارتی دیموکراتی بوون لەوێ بوون بە تۆمەتی ئەوە گیرابوون کە سەر بە پارتی دیموکراتی کوردستانن، پێیان وابوو لە ڕووی هەڵوێستەوە ئەوان زیاتر بەرهەڵست و ناڕازی و خۆگرن. وەڵامی ئەو کوردانەیان نەدایەوە کە کوردیان ئەزانی و بە تورکی قسەیان لەگەڵدا کردن. ئەوە ڕەخنەگرتنی ڕاستەوخۆی ئەوان بوو لە هەڵوێستی خۆبەدەستەوەدەرانەیان. بارودۆخەکە ئەمڕۆش هەروا ماوەتەوە. دوو کورد ئەگەر تورکی بزانن لە نێو خۆیان بە تورکی ئەدوێن. پێم سەیرە کە بزوتنەوەی پێشمەرگایەتی کە بە قوڵی لایەنە سیاسی و کۆمەڵایەتیەکانی گۆڕی سەرخانی ئایدۆلۆژی کۆمەڵی کوردەواری هەڵگیرایەوە، نازانم چۆن لە مەیدانی زمانی کوردی جێدەستی دیار نیە. ئەبێ هەر لەم ڕوانگەیەوە تەماشای گۆڕینی ناوی دێهاتەکانیش بکەین. ئەوە بوو پاش کودەتای 27 ئایاری 1960 ناوی دێهاتە کوردنشینەکان گۆڕدران و گەلێک بڕیار بۆ بەکارنەهێنانی ناوە کوردیەکان و دانانی تورکی لە باتیان دەرچوون. کورد بە ئاسانی لەگەڵ ئەم مەترسی گۆڕینەدا ڕاهات. لە کۆتایی ساڵانی شەستدا کە پێشمەرگە کەوتنە چالاکی نواندن لە کوردستان، هەڤاڵان ناوە تورکیەکەیان بەکارەهێنا و هەستیان ناکرد و هەوڵیان نەئەدا ناوە کوردیەکە بەکاربهێنن. ئەمڕۆش هەمان هەڵوێست بەردەوام ئەبێ. ئەمە لە بنەڕەتدا ڕادەی بەرەنگاربوونەوە و خۆگرتن لەبەردەم سیاسەتی ئیستیعماری تورکیدا دەرەخا. کورد ئەم مەسەلانە بچووکەکاتەوە و بایەخی پێویستیان پێنادا. لە کاتێکدا قبوڵکردنی ئەو شتانەی کە دەوڵەت قەدەغەیانەکا یارمەتی سیاسەتی توانەوە دا. بایەخنەدانی کورد بە کەلەپووری میللیش، من لەو بڕوایەدام کە کورد بە باشی و ڕێک و پێکی گۆرانی ناڵێن و کۆرس و ئامرازی مۆسیقایی هەمەجۆر لە گۆرانی وتندا بەکار ناهێنن و شارەزای جۆرەکانی هەڵپەڕکێی کوردی نین. ئەو کوردانەی کە لە زینداندا ناسیمن و وابوون، سەرەڕای ئەوەی خوێندەواریش بوون، ئەیشیزانم کە دێهاتێ کوردەکان لەوان ناچن. لەو بارەیەوە هیچ جیاوازیەکی ئاشکرا لە نێوان ساڵانی 1971 و 1990 دا نییە. هەموو شتێک وەکو ڕابردوو وایە و هەمان هەڵوێستیش لە گۆڕدایە. چونکە کورد بایەخ بە زمان و کەلەپووری میللی نادات و بە هەندیان هەڵناگرێ. سیاسەتی ئیستیعماری لەم بوارەدا ئامانجەکانی خۆی هێناوەتە دی. دیارە ئەو بەهایانەی کە ئا لەم هەلومەرجەدا بەلای تورکەوە گرنگن جێی بایەخی کوردیشن. کورد شوێن پێی تورک هەڵەگرێ و ئەیەوێ لە ڕێی لاساییکردنی ئەوەوە بوونی خۆی بسەلمێنێ، وەک تورک مۆسیقا لێدا و بە تورکی گۆرانی ئەڵێ و ئاوا. وێرانی ئەوە، زمان و بیر، زمان و ناوەڕۆک دوو ڕەگەزی تەواو پێکەوە گرێدراون، گەر بە تورکی قسەت کرد ئەوا بە تورکیش بیرەکەیتەوە، واتە تەواو وەک تورک بیرەکەیتەوە، تورکیانەش بیر لە مەسەلەی کورد دەکەیتەوە. ئەگەر بە کوردیش قسەت کرد ئەوسا توانی بە کوردی و وەکو کوردێک بیر بکەیتەوە. بیرکردنەوە لە کێشەی کورد وەکو کوردێک یا تورکێک مەسەلەیەکی گرنگە. ئایدۆلۆژی ڕەسمی تورک بەهۆی هەستی بە تورکی بیرکردنەوە بەرە بەرە جێی خۆی ئەکاتەوە یا لەم مەیدانە جێدەستی ئەبێ. کەواتە بایەخدان بە زمانی کوردی مەسەلەیەکی گرنگ و پەلە و خۆ داسەپێنە. ناکرێت ئەم ئەرکە دوابخەین یا هەڵی بگرین بۆ کاتێکی تر. کورد زۆر ئەرکی هەن، قسەکردن و نووسین بە کوردی لەو ئەرکانەیە. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سڵاوی فەرمان عومەر جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەو هیوای جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. خوێندنەوەیەکی تر سەبارەت بە ئەشکەوتی گوندۆک و نەخشە هەڵکۆڵراوە دەرکەوتوەکانی بەشی یەکەم. قسەکردن لەسەر پاشماوەیەکی شوێنەواری ڕێگا لە بوونی ڕایتر ناگرێ ئەگەر بە بەڵگەوە مەبەست لە هەڵکۆڵینی نەخشەکەدا دیاری بکرێ یان ئەو بۆنەی نیشان بدرێ کە ناوەڕۆک تێیدا دەربڕینی لێکردووە. زانیاری لەسەر شوێنەواریش لەو زانستە چەق بەستوانە نییە ئەوەی لەسەری وتراوە وەکو خۆی بمێنێتەوە و قسەی تری لەسەر نەکرێ کاری توێژینەوەش لەو بوارەدا هەردەم لە پێشکەوتندایە بە تایبەتی ئەو کاتانەی زانیاری نوێ ئەکەوێتە ڕوو کە بەسوودە لە ساغکردنەوەی بابەتەکەدا و نەهێشتنەوەی لە گوماندا. کوردستانی باشووریش قەتپاڵی شاخەکانی و تاشەبەردەکانی دەوڵەمەندە بەو جۆرە پاشماوانە کە هەر یەکێکیان دیاردەی هونەری سەردەمێکی لەخۆگرتووە و دەربڕین لە ژیانی مرۆڤ لە ڕۆژگارە زووەکاندا کە سروشتی دیمەنی ئەو جۆرە پاشماوەنەش لە ڕووە هونەریەکەیەوە هەیە لاساییکردنەوەیە و ژیانەوەی هونەری سەردەمی بەر لە خۆیەتی هەروەکو لە نەخشەکەی دەربەندگاور لە قەرەداغدا بەرچاوکەوێت. ئامانج لەم باسەماندا گەیاندنی زانیاری نوێیە بۆ سەر بابەتەکە و ئاماژەدانیشە کە ئەشکەوت وەکو پەناگەیەک لە هەڵکۆڵینی تابلۆ جیاجیەکانی نەخشەکەدا بۆ مەبەستێکی دیاریکراو بەکارهێنراوە. وەسفی نەخشە هەڵکۆڵدراوەکان. نەخشە هەڵکۆڵراوەکانی ئەشکەوتی گوندۆک لە دوو کۆمەڵ پێکاتەوە یەکەمیان ئەکەوێتە لای چەپی دەروازەی دەرەوەی ئەشکەوتەکە لە دووری دوانزە مەتر و بە بەرزی نزیکەی 15 مەتر لە بنکی ئەشکەوتەکە و کۆمەڵەکەش بریتە لە دوو تابلۆی هەڵکۆڵراو کە لەسەر یەکدانراون و پانتاییەکەی نزیکەی 6 بە 3 مەتری گرتوتەوە و لە نێوان هەردوو نەخشی هەڵکۆڵراوی سەرەوە و خوارەوەدا بۆشاییەک هەیە کە پانیەکەی نزیکەی دوو مەترە بێت. تابلۆ هەڵکۆڵراوەکەی سەرەوە نیگاری ڕاوچییەکە تیرێکی گرتوتە بزنە کێویەک و بەردە فەیشانی کەوتووە و چۆکی پێداداوە. بەشی پێشەوەی لاشەی واتە سنگی لەسەر قۆڵی ڕاستی ڕاگرتووە کە لە ژێریدا نوشتاوەتەوە، بەڵام دەستی چەپی بۆ پێشەوە درێژ کردووە و هەردوو لاقی دواوەی وەکو خۆیان ماونەتەوە. هونەرمەندەکە سەلیقەیەکی زۆری لە هەڵکۆڵینی گیانلەبەرەکەدا بەکارهێناوە و لە بارستاییەکی گەورەدا نیشانی داوە کە کارامەیی و بلیمەتی ڕاوچیەکە لە شێوەی ڕاوکردنەکەیدا نیشانەدا. ئەم ئاژەڵە کێویەش لە ڕۆژگاری ئەمڕۆماندا بە یەکێک لە ئاژەڵە دەگمەنەکان ئەژمێردرێ بەهۆی ئەوەی لە کوردستاندا بە زۆری ڕاوەکرێ. لە وێنەکەدا هەردوو شاخی بزنەکە بە جوانی دەرکەوتووە بەهۆی ئەوەی بە گەورەیی هەڵکۆڵراون و سەریشی بۆ خوارەوە چەماوەتەوە. هەروەها ڕیشی بزنەکەش بە باشی دەرکەوتووە کە بە قۆچی بۆ خوارەوە شۆڕ بۆتەوە. ڕاوچەکەش کەمێک دوور لە پشت بزنەکەوە وەستاوە، وا دیارە وەکو ئەو ساتەی تیرەکەی هاویشتبێت، چونکە قۆڵی ڕاستی بۆ دواوە گەڕاوەتەوە و. لەسەر و ئەژنۆیەتی و پشتێنێکی ئەستوری لەسەر بەستووە سنگیشی ڕووتە و لە تەنیشتی لای چەپیدا مشتوی خەنجەرێک بەدیەکرێ دیمەنی لای تەنیشتی نەخشە هەڵکۆڵراوەکەش واتە لای ڕاستی ئەنوێنێ هەرچی نەخشە هەڵکۆڵراوەکەی ژێرەوەشە شێوەیەکی لاکێشەی وەرگتووە بریتە لە کۆمەڵە کەسێک خەریکی ئاهەنگگێڕانن بەدەم کێشکردنی نێچیرەکە و پارچە پارچەکردنیەوە. لە ناوەڕاستیاندا دوو کەس لەسەر دوو کورسی بێ پشت بەرامبەر یەکتری دانیشتون و لە نێوانیاندا شتێک وەک مێزێکی خڕدانرا و دوو مناڵ بەڕووتی لەسەری بەرامبەر یەکتری ڕاوەستاون. کەسێک لای ڕاستەوە دانیشتووە بە شێوەیدا دیارە پیاوە. جلێکی درێژی ئاودامانی لەبەر کردووە و بەشی سەرەوەی لەشی ڕووتە و سنگی بەرەو پێشەوەیە. ڕووی دەموچاوی لەسەر لایە و بە دەستی ڕاستی جامێکی بەرز کردۆتەوە و دەستی چەپی لەسەر ڕانی داناوە و پرچی بەسەر شانی چەپیدا شۆڕ بۆتەوە، بە شێوە جلوبەرگی دا وا دیارە هەمان ئەو ڕاوچیە بێ کە لە نەخشە هەڵکۆڵراوەکەی سەرەوەدایە. لە پشت ڕاوچەکەش کەسێک وەستاوە جلێکی لەبەردایە و دامێنێکی پانی هەیە و پشتێنێکی پانی لەسەر بەستووە و سەتڵێکی لەسەر سەری داناوە و بە هەردوو دەستی لێوارەکانی گرتووە و قاچی ڕاستی پێش خۆی داوە و بەرەو لای ئەو دوانە چێ کە دانیشتوون بۆ ئەوەی چی لە سەتڵەکەدایە پێشکەشیان بکا. لە دوای ئەویشەوە یەکێکی تر بەسەر نێچیرەکەدا چەماوەتەوە و خەریکی لەتکردنی گۆشتەکەیەتی و بەرامبەریشی کەسێکی تر لە جەمسەری نەخشە هەڵکۆڵراوەکەدایە دیسان بەسەر نێچیرەکەدا چەماوەتەوە بەدەستی چەپی تیرەکە دەردێنێت و هاوکاری کەسەکەی ترەکە لە کارەکەیدا ئەو کەسەی لە وێنەکەدا بەرامبەر بە پیاوە دانیشتوەکەیە بە قژە زۆر و پرچەکەیدا وا دیارە ئافرەتە و جلێکی لەبەردایە هەتا بەر پێی شۆڕ بۆتەوە، بە دەستی چەپی تاسێکی بەرز کردۆتەوە بە هەمان شێوەی پیاوەکە و سەری دانەواندووە بەسەر ئەو منداڵەی لە بەردەمیدا وەستاوە. قژی و سەری پرچە درێژە شۆڕەکانی بە باشی دیارە. لە دواشیەوە یەکێک وەستاوە، ئەو جلکەی لەبەریایەتی بە جوانی دیار نییە بەهۆی ئەو شکاویەی لە نەخشە هەڵکۆڵراوەکەدایە. دامێنەکەی بە شاوڵی هاتووەتە خوارەوە و قژی دیارە و پرچێکی درێژ بەسەر شانی ڕاستیدا شۆڕ بۆتەوە و مناڵێکی بەدەستەوە گرتووە و قاچی چەپی پێش خۆی داوە. دوای ئەویش دیسان کەسێکی تر وەستاوە قاچی چەپی هێناوەتە پێشەوە و پۆشاکێکی ئاو دامانی لەبەر کردووە و دەستی چەپی بۆ پێشەوە بردووە هەرچەندە بە جوانی دیار نییە بەهۆی داخورانی نەخشە هەڵکۆڵراوەکە لەو شوێنەدا بەڵام دەستی ڕاستی دیارە کە بە شێوەی هاوتەریبی لەگەڵ دەستی چەپی بردوونی بۆ پێشەوە وەک شتێکی بەدەستەوە بێت لەوانەشە مناڵێک بێت قژی سەر و پرچەکەشی دیارە کە بە سەرشانیدا شۆڕ بۆتەوە. لەم نەخشە هەڵکۆڵراوەدا ئەوەی دیارە ئەو دوو کەسێ دانیشتون و بە شێوەیەکی گەورەتر و بەرچاوتر لە چاو ئەوانی تردا هەڵکۆڵراون ئەوەش مانای ئەوە گەێنێ کەوانە خاوەن دەسەڵاتن لە ناوچەکەدا یان پایەدارترین کەسن لە ناو ئەو کۆمەڵە کەسەدا دووریش نییە سەرۆکی خێزان بن یاوەخود ژن و مێرد. کۆمەڵی دووەمیش لەم نەخشە هەڵکۆڵراوانە لە نۆی تشرینی دووەمی ساڵی 1947 لە ناو ئەشکەوتەکەدا و لە دیواری لای ڕاستی دۆزراوەتەوە لە بەرزی دە مەتر لە بنکی ئەشکەوتەکە و لە دووری هەشت مەتر لە لێواری دەروازەی ئەشکەوتەکەوە. ئەم کۆمەڵە پێکهاتووە لە تابلۆیەکی هەڵکۆڵراو دیمەنی ژمارەیەک گیانلەبەر نیشانەدا کە بەرەو پیاوێک ئەبزوێن لەسەر کورسیەکی بێدەسک دانیشتووە و لەسەر لایە و ڕووی کردۆتە لای ڕاست بەرگێکی قۆڵ کورتی پۆشیوە و هەتا بەر پێی شۆڕ بۆتەوە و قژێکی زۆری بەسەرەوەیە و دوو شاخیش لەسەریەوە دەرچووە و پرچێکی درێژیش بەسەر پشتیدا هاتۆتە خوارەوە و دەموچاوی بێڕیش و سمێڵە، دەستی ڕاستی داناوە و دەستی چەپی بردووە بۆ پێشەوە، خواردنی پێدات بە گیانلەبەرێک کە لە بەردەمیدا بە پێوە لەسەر هەردوو قاچی دواوەی ڕاوەستاوە. بە وەسفەکەدا وا دیار ئەکەوێ جیاوازیەکی ئەوتۆی نەبێ لەگەڵ ئەو بزنە کێویەی لە دوو تابلۆکەی دەرەوەی ئەشکەوتەکەدا وێنەی کێشراوە لە نێوان سەری بزنەکە و پیاوەکەدا گرنج گرنجێک بە ئاسۆی کەمێک لارتر نزیک بەیەک بەدیەکرێ وەک لقی دار زەیتون وایە لەوانەیە درەخت بێ. لە دوای بزنە کێویەکەوە گیانلەبەرێک بە هەمان ڕێڕەو لەوانەیە بەرانێکی کێوی بێت شیر بدا بە یەکێک لە بەچکەکانی کە لە نێوان هەردوو قاچی پێشەوەی داوەستاوە. دکتۆر مەحموود ئەمین ڕای وایە کە ئەو گیانلەبەرە ورچە شیرەدا بە بەچکەکەی. بەڵام بە بەراوردکردنی ئەم گیانلەبەرە بە وێنەی بەرازێک و بەچکەکانی، دەرەکەوێت کە ئەو گیانلەبەرە بەرازە نەک ورچ وەکو دکتۆر مەحمود ئەمین ئەڵێ. لە پشت ئەم گیانلەبەرەشەوە وێنەی مرۆڤێک بە هەمان شێوە بەرەو پێشەوە چێت، جلێکی درێژی لەبەردایە و پرچێکی درێژ بەسەر پشتیدا هاتۆتە خوارەوە و دەستی ڕاستی بڵند کردووە بە شێوەیەک پەنجەکانی دەستی بەر تەنیشتی گیانلەبەرەکە کەوتووە و دەستی چەپی بردووە بۆ پێشەوە. لە کۆتایی نەخشە هەڵکۆڵدراوەکەدا وێنەی گیانلەبەرێک دیارە کە کەوتۆتە دوای پیاوەکە و درزێک کەوتۆتە نێوانیانەوە. ئەم وێنەیەش زیاتر لەوە چێ شێرێک بێت کلکی بە شێوەیەکی ئاسۆیی بەرز کردبێتەوە و دوای پیاوەکە کەوتبێت. لێرەدا دیمەنی گیانلەبەرەکان کۆتایی دێ. بەڵام لە بەرامبەردا واتە لەسەری ئەو سەرەوە لە دوای پیاوە دانیشتوەکەوە وێنەی شێرێکی تر دەرکەوتووە کە دەمی کردوتەوە کلکی کەمێک بەرز کردوتەوە. ئەوەی لە وەسفەکەی دکتۆر مەحمود ئەمین تێبینیەکەین ئەوەیە کە نەیتوانیوە بە وردی وەسفی ئەو نەخشە هەڵکۆڵراوانە بکا بە شێوەیەک کە مانا و مافی خۆی پێ بدا. هەروەها بەمان شێوە سەبارەت بە نەخشی هەڵکۆڵراوی دووەم واتە نەخشی هەڵکۆڵراوی ئاهەنگگێڕان بۆ سەربڕینی نێچیرەکە و ئایا چ مەبەستێکیان هەبوو لە بەکارهێنانی خوێنی گیان لەبەرەکە بۆ دوو مناڵە ڕووتەکە کە لەسەر مێزەکە وەستاون هەروها مناڵەکانی تریش کە چاوەڕوانی نۆرەی خۆیانەکەن بۆ گەشتن بۆ بەردەمی ئەو دوو کەسەی بۆ هەمان مەبەست دانیشتون هەروها خاڵێکی تریش کە شایەنی توێژینەوە و باسکردن و گفتوگۆ لەسەرکردنە لەبەرەوەی دکتۆر مەحمود ئەمین وەکو پێویست بۆی نەچووە لە کاتێکدا کە زۆر گرنگە و مانا بە ناوەڕۆکی وێنەکە بەخشێ ئەویش ئەوەیە کە ئەڵێت سەرشۆڕکردنی ژنەکە بەسەر مناڵەکەوە بۆ وازیکردنە لەگەڵیدا ئەمەش واتایەکی ڕاست نییە و بە دیمەن و هەڵوێستی دوو کەسەکە بەرامبەر بە مناڵەکان و ئەو تاسانەی بەدەستیانەوەیە دەرەکەوێت کە بۆ بەکارهێنانی ئەو شلەمەنیەیە بۆ هەنوونی مناڵەکان. هەروەها دکتۆر مەحمود ئەمین جارێکی تر بە هەڵەدا چۆ کاتێک وەسفی ئەو مرۆڤەی کردووە کە لە پشت ژنەکە وەستاوە بەوەی گوایە ئەم مرۆڤە پیاوە نەگژن بۆ چوونەکەی لە جێی خۆیدا نییە لەبەرەوەی بە شێوە و جلوبەرگ و پرچەکەی سەرشانیدا دیارە کە ژنە نەک پیاو ئەو مناڵەش کە لە باوەشیایەتی بۆ یاریکردن لەگەڵی نییە وەک ئەو ئەڵێ بەڵکو بۆ ئەو مەبەستەیە بیداتە دەست ئەو دوو کەسەی دانیشتون بۆ ئەوەی ئەو هەنون بەشلە کە بیگرێتەوە کە بۆ مناڵەکانی ترکراون. بەڵام ئەو مرۆڤەی بە دوای ژنەکەدا دێت و قاچی چەپی پێشخۆی داوە بەوەدا کە هەردوو دەستی بردووە بۆ پێشەوە پێچێت شتێکی بەدەستەوە بێت لەوانەشە مناڵ بێت هەر وەک ژنەکەی بەردەمی بەڵام وێنەکە لەوێدا باش دیار نییە بەهۆی ئەو داخورانەی دووچاری بوو بۆیە لامان ڕوون نییە بەڵام دکتۆر ئەمین ڕایەکی تری هەیەوەڵێت دەستڕاکێشان بۆ پێشەوە بەو شێوەیە بۆ چەپڵە لێدان بەڵام شێوەی دەستی و درێژکردنیان بەو جۆرە ناڕاستی ئەو بۆچوونەی ئەو ڕاستی بۆچوونەکەی ئێمە ئەسەلمێنێت لەو بارەیە. ئەبەسن نیوەی بەشی سەرەوەیان بە شێوەی نەخشی ئاسۆیی هاوتەریب هاتوونەتەوە یان بە شێوەی نەخشی ساکار و نەخشی دەوری کەمەری هەڵکۆڵراون یان شێوە هێڵی شەپۆلی ئاسۆیی یان پانی نەخشکراوی شێوە سێگۆشەی بچووک یان تاکی دەرکەوتوو. بابەتی میناتۆری لە کۆمەڵەی ژمارە سێدا بابەتی میناتۆری لە گۆڕە پشکنراوەکانە بەدەستگەشتن ئەم جۆرە لە قوڕ دروستکراوە بەرزیەکانیان لە نێوان 5 تا 6 سانتیم و بە شێوەی نەخشکراوی میناتۆرین دەمەکانیان تەسکن و دەستی جوانکاریان پێوە دیارە دوو ژمارە لەمانە خاوەنی نەخشی جوانن کە بەشی سەرەوەیان و ناوەکەیانی گرتووە یەکێک لەم دوانە خاوەنی دوو دەستگرەی ستونین لە ڕووی شانەکانیدا بەرچاوکەوێ. بابەتی لولەدار تەنیا دوو بابەتی لولەدار لە کۆمەڵی گۆڕستانی لەممادا بەرچاوەکەون کە لە گۆڕی 34 بەدەست گەشتن ئەمانە لە شێوەی کوبدان یەکێکیان خاوەنی دەمێکی کراوەیە و ئەوی تر دەمەکەی تەسکە هەردووکیان خاوەنی دەستگرەی ستونین و لولەکانیان لێژ و تەسکن و لە ستون ئەچن یان هاوشێوەین. کاسەکان لە کۆی حەوت کاسە کە لە گۆڕە هەڵکۆڵراوەکانی گۆڕستانی لەمماددا بەدەست گەشتن، سیان لەم ژمارەیە کاسەن خاوەنی دەسکی ئاسۆین بە شێوەی کونی ستونین و چوار کاسەی تریش بێ دەستگرن. کەمەرەی دەمی ئەم بابەتە یانزە تا شانزە سانتیمەترە و بەرزیان لە نێوان پێنج تا سنووری هەشت سانتیم ئەگۆڕێن. لە ناو ئەمانەدا تەنیا یەکێکیان جوانکاری لە ڕووەکەیدا بۆ کراوە بە شێوەی نەخشی هاوتەریب. ڕیتۆن لە کۆمەڵەی قاپوقاچاخی بەدەستگەیشتووی گۆڕستانی لەممادا تەنیا ڕیتۆنێک ئەبینرێ. ئەم ڕیتۆنە بە شێوەی کاسەیەکی شەراب خواردنەوەیە یان بەدەنێکە خاوەنی چوار قاچە. ئەم بابەتە خاوەنی نەخشێکی بەرجەستەکراوە بەشێکی سەروسینەی شێوەکەی ئەچێتەوە سەر ئاژەڵێک لەوانەیە بەران بێت سەرتاسەری بابەتەکەش بە نەخشی ئەندازەی شێوەی هێڵی هاوتەریبی و زیگزاکی جوان کرا. قاپ و قاچاخی تایبەت. لە کۆمەڵی قاپ و قاچاخەکانی گۆڕستانی لەمادا ژمارە نۆی دەفرێکە نەخراوەتە ڕیزبەندیەوە تا بۆچوونی لەسەر بدرێ ئەم بابەتانە بە گشتی بە ناونیشانی تایبەت پێناسەم بۆ کردوون شێوەیان لە کۆمەڵەکەدا هاوشێوەی گروپەکانی تر نین یەکێک لەم دروستکراوانە هاوشێوەی تەواوی کوپە قاچدارەکەی قۆناغی ئیلامیە دروستکراوی تریش هەن هەر هاوشێوەی کوپن و گۆشەکانیان لە بەردەکانیانە دەرکەوتون دوان لەوانە لە وێنەی کوپی گەردندارن کە دەمێکی تەسکیان هەیە هەیشە لەو وێنەیە بە شێوەی کوپی گەردن دارە و قاچەکانی بڵندە. لە ناو ئەمانەدا تەنیا سواڵەتێکی نەخشکراو هەیە بە شێوەی کوپێکە و لێواری دەمەکەی بۆ دەرەوە کراوەتەوە و خاوەنی چوار نەخشی ئاسۆیی هاوتەریبە. ئەم کوپە لە بەشی سەرەوەیدا نەخشێکی لەسەرە بە شێوەی دوو هێڵی لەیەکدراو. بابەتێکی تریش هەیە کە بۆ کەسێک ئەگەڕێتەوە بە شێوەی پیاڵێ. هەیشە هاوشێوەی کوپێکی قوڵە و نەخشێکی لەبزینەیی لە ناوەڕاستەکەیدا لەسەرە. یەکێکی تریش لە دۆزراوەکان کە سەرنج ڕاکێشە لەم بەشەدا تابوتێکی سوورکراوەی گڵێنەیە لە گۆڕی شەش دۆزرایەوە لە ناویدا ئێسکبەندێکی پارچە پارچە هەیە کە بۆ مرۆڤێک ئەگەڕێتەوە درێژی تابوتەکە 100 سانتیمەترە و پانیەکەی 50 سانتیمەتر و بەرزیەکەی 30 سانتیمەتر تابوتەکە کراوەتەوە و لە یەکێک لەو دوو دیوارەی کە هەیەتی کۆتاییەکەی بە دوو پەنجەرە هاتووە. لە ناوەڕاستی بنکەکەیدا سێ کون هەن بە پێوانەی کەمەرەی 5 سانتیمەتر و نیو، لەوانەیە ئەمانە پەیوەست بن بە لاشەکەوە. تابوتەکە چوار قاچی ناوبۆشی هەیە کە بەرزی یەکێکیان 12 سانتیمەترە و لە چوارگۆشەی باڵاکەشیدا خاوەنی نەخشی گومەزی جوانن. بەپێی ئەو کەلوپەلانەی بەدەست گەیشتوون ئەوە نیشانەدەن کە گۆڕەکە پەیوەست بێت بە ئافرەتێک. لەلایەکی دیکەوە بە سەیرکردنی گۆڕەکە کە درێژیەکەی لە سنووری پێنج مەتردا جارێکی تر ئەوەی سەرنجمان ڕاکێشێت دەوڵەمەندی دەستکەوتی ناو گۆڕەکەیە وا دیارە خاوەنەکەی لە پلەوپایەکی بڵندی کۆمەڵگەی خۆیدا بووە. کەلوپەلی حەوجۆش. لە کۆی گشتی دۆزراوەکان 283 ژمارە کەلوپەلی حەوجۆش لە گۆڕە هەڵکۆڵراوەکانی گۆڕستانی لە ماددا بەدەست گەیشتن، ئەمانە بە پێی شێوەکانیان جیاکرانەوە کە لە دانانیانە پایی مردووەکە ڕەچاو کراوە کە ئەمانە ئەگرێتەوە، کەلوپەلی جوانکاری، ئامێری جەنگ، قاپوقاچاخی گڵێنەیی، کەلوپەلی بەکارهێنراو. کەلوپەلی جوانکاری پێکهاتووە لە دەرزی، بازن، موستیلە، دەستبەند، گوارە و مۆر. دەرزی ئەو دەرزیانە بە پێی ئەوەی ئەکەونە بەرچاو شێوە و ئەندازەی جیاوازیان هەبوو شێوەی دەرکەوتووی ئەوانە بە پێی باری کۆمەڵاتی مردووەکان ڕیزبەندیان بۆ کراوە کە دابەش بوون بە دەرزی سەرخڕ، دەرزی تاکی سەرخڕ، دەرزی نەخشداری هەڵکۆڵراو، دەرزی دەسکدار. دەرزی سەرخڕ. دۆزراوەی ئەو دەرزیانە سیانزە دانەن، ئەمانە بە دوو کۆمەڵ، ساکار و بەرجەستەکراو دابەش بوون، بە گشتی شێوەیان ئەچنەوە سەر مێخ کە کۆتاییەکانیان شێوە خڕن و لە بەدەنەکانیان گەورەترن، گەورەیی بەدەنی ئەم دەرزیانە لەگەڵ درێژیەکانیانا هاوتا ئەوەستنەوە. درێژترینی ئەم دەرزیانە 97 سانتیمەترە و کورتترینیان درێژیەکەی 72 ملیمەترە. ئەستووری میلەکانیان لە نێوان دوو تا چوار ملیمەترە. ئەم جۆرە دەرزیە شێوە تەشیە ساکارن و کوندار نین. دەرزی سەرخڕی بەرجەستەکراو، هەشت دانە لەم جۆرە بەدەست گەیشتوون. ئەمانە کە بەو جۆرەن جۆری ساکاریشیان تێدا هەن کە کۆتاییەکانیان سەریان خڕە و جیاوازیان لەگەڵ ئەوانی تردا لە بەشی کۆتایی بەردەکانیاندایە کە بەرجەستەییان هەیە. ژمارەی ئەو بەرجەستەبووانە لە نێوان یەک تا سێدایە. دوو نمونەی دەرزی سەرخڕی تریش هەن خاوەنی سێ جار بەرجەستەن لە کۆتاییەکانیانە و لە گۆڕی سێ بەدەست گەشتن. لە بەشی سەرەوەی ئەم دەرزیانە مۆری گەوهەردار بەرچاوەکەون، لەوانەیە ئەم دەرزیانە بۆ کونکردنی گەوهەرەکە بەکارهێنرابێت یان سوودیان لێ دیبێت. ئەمانە لە نزیکی کۆتاییەکانیانە کە خاوەنی بەرجەستەن بە دوو شێوەی ساکار و نەخشی هەڵکۆڵراو دابەش بوون. ژمارەی دەرزیە سەرخڕەکان کە نەخشیان لەسەرە سێ ژمارەن. شێوەی جوانکاری تێیاندا دوو تا سێ هێڵی ئاسۆین لە باڵایان و خوارەوەیاندا و وێنەی لێکدراویش لە نێوان هێڵە ئاسۆیەکانیاندا یان هێڵی هەڵکۆڵراو لەسەر ڕوویاندا شێوەی ستوونی لەناو هێڵە ئاسۆیەکاندا بەرجەستە کراون. درێژی دەرزی ئەم گروپە لە نێوان 70 تا 111 سانتیمەتردایە و ئەستوورترینیان لە نێوان 2 تا 3.5 ملیمەتردایە. ژمارەی ئەو دەرزیە سەرخرانە کە جارێک بەرجەستەکراون 22 دانەن و خاوەنی نەخشی هەڵکۆڵراون، ئەوەی دوو جاریش بەرجەستەکراوی پێوەدەیە دانەیەکە و دەرزیەکەش سەری خڕە. دەرزی سەرخڕ، ئەم دەرزیە کۆتایەکەی خڕە و پێچێت نیوە بازنەی بێت. لە کۆی ئەم جۆرە 61 دانەمان بەدەست گەشتووە، ئەم جۆرەیان لە بنەمادا جوانکاری پێوەیە و هەڵکۆڵراوە کە بە دوو دەستە دابەشکراون، دەرزی سەرخڕی ساکار و دەرزی سەرخڕی نەخشدار. دەرزی سەرخڕی ساکار، ژمارەی ئەم دەرزیە ساکارانە 53 دانەن کە دەوڵەمەندترین کەلوپەلی حەوجۆشن لە گۆڕستانی لەممادا بەدەستمان گەشتن. بەدەنی ئەم دەرزیانە شێوەی تەشین بە جۆرێک دروستکراون بەشی دواوەیان لە نوکەکانیان ئەستورترن. ئەم جۆرە هیچ جوانکاری و نەخشیان تێدا نییە. ژمارەیەک لەمانە لەو بەشەی نێوانی بەدەنەکانیانە کونیان هەیە، نمونەیەک لەوانە کونی دەرزییەکە نزیک بەشی کۆتایەکەی بۆیان کردووە. لەناو ئەم کۆمەڵەدا چەند نمونەیەک بەرچاوەکەون کە سەری دەرزیەکە چەماندنەوەیەکی شێوە قولاپی هەیە. درێژترینیان باڵاترین دەرزی سەرخڕ 156 ملیمەترە و کورتترینیان 57 ملیمەترە. ئەستوری میلی دەرزیەکانیش لە نێوان 2 تا 6 ملیمەترن. دەرزی نەخشداری هەڵکۆڵراو، ژمارەی ئەو دەرزی نەخشدارە هەڵکۆڵراوانە هەشدانەن، سەرەکانیان خڕی شێوە نیوە بازنەیین، لە بەدەنەکانیانا کونێکن، کەمەرەکانیان لە نێوان یەک تا دوو ملیمەترە و دەوراو دەوریشیان بە نەخشی هەڵکۆڵراوی ئەندازیاری زیگزاکی و وێنەی هێڵی لەیەکدراوە و هێڵی ستوونی و ئاسۆیی هاوشێوەی چوارخانەیی جوانکراون، درێژترینیان باڵاترینی ئەمانە 141 و کورتترینیان 85 ملیمەترە، ئەستووری میلی ئەم دەرزیانەش لە نێوان 3 تا 5 ملیمەترن. دەرزی شێوە سەرخڕ، لەم جۆرە دەرزیانە چوار نموونەمان بەدەست گەیشتووە، دەرزیەکان سەرەکانیان شێوە خڕن یان شێوە پیازین، بەدەنەکانیان ساکارن بەڵام کۆتاییەکانیان جوانن، درێژیان 107 ملیمەترن و ئەستووری میلەکانیان لە نێوان دوو نیو تا سێ ملیمەترن. دەرزی شێوە تەختی نەخشکراوی هەڵکۆڵراو. ژمارەی ئەو دەرزیانەی تەختن و نەخشی هەڵکۆڵراویان لەسەر هەن چواردانەن کە کۆتاییەکانیان بە شێوەیەکی تەخت لە نێوان بەدەنەکانیانا دەرکەوتوون و بەرجەستە کراون، کونێکی شێوە هێلکەییان هەیە و کەمەرەکەیان لە سنووری ملیمەترێکدایە و ئەکەوێتە نێوانی بەدەنەکانیان، نەخشە هەڵکۆڵراوەکانی ئەم دەرزیانە هەموویان ئەندازیارین لە هێڵی ئاسۆیی هاوتەریب و هێڵی لێکدراون کە لە چواردەوری کونی دەرزیەکەدا لەو بەشەی بەرجەستە کراون کۆبوونەتەوە. درێژی ئەم دەرزیانە لە نێوان 70 تا 72 ملیمەترن و ئەستوریەکانیان لەو بەشەی کە بەرجەستە کراون لە نێوان 3 تا 4 ملیمەتردان. نمونەیەک لە دەرزی شێوە تەخت لە گۆڕی حەڤدەدا بەدەست گەشتووە کە تەواو هاوشێوەی نمونەی ئەوەی گۆڕی 57ە. ئەم نمونەی ساکارە و نەخش و نیگار و جوانکاری تێدا نییە. لە نێوان ئەو دوو دەرزیە شێوە تەختانەشدا دوو دەرزی تر هەن نەخشی هەڵکۆڵراویان لەسەر هەن بەڵام لەگەڵ دەرزیەکانی تردا بە بەراورد جیاوازیان هەیە. یەکێک لەو دەرزیانە لە مێخەچێ کە لە ڕووی بەدەنەکەیدا و نزیکی کۆتاییەکەی نەخشی هەڵکۆڵراوی ئەندازیاری لە زیگزاکی و هێڵی ئاسۆیی و ستوونی هەیە. درێژی ئەم دەرزیە 83 و ئەستووریەکەی 3 ملیمەترە. نمونەی تر لەم دەرزیە کە لە کۆتایی میلەکەیدا سێ بەرجەستەی هەیە، شێوەکەی تەختە و نەخشە هەڵکۆڵراوەکانیشی ئەندازیارین کە هەموویان هێڵی ستوونین و لە دوو بەشی ڕووی کۆتاییەکەیدا کە بەرجەستە کراوە بۆی دانراوە، درێژی ئەم دەرزیە 83 یە و ئەستووریەکەی چوار ملیمەترە. ئەم کۆمەڵە دەرزیە کونیان نییە و بۆ کاری خێرا دروست کراون. دەرزی کوندار، ژمارەی دەرزی کوندار کە لە گۆڕستانی لەممادا بەدەست گەشتن چوار دانەن. ئەم کۆمەڵە شێوە تەشین و کۆتاییەکانیان نیوەبازنەیەکی خڕن. بەدەنی ئەم دەرزیانە مارپێچین. نموونەی کونی ئەم جۆرە دەرزیانە کەوتۆتە بەشی نێوان میلەکە و بەرزی مارپێچییەکەوە کە بۆی دانراوە. درێژی ئەم جۆرە دەرزیە کوندارانە لە نێوان 121 تا 125 و ئەستووری میلەکانیشیان لە نێوان سێ تا پێنج ملیمەتردان. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕامە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خۆتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. دەرەشار پێشینەیەکی مێژوویی بەشی دووەم. شوێنی جوگرافی دەرەشار. دەربەندشار یان دەرەشار ئەکەوێتە دووری 135 کیلۆمەتری باشووری خۆرەڵاتی ئیلام و 45 کیلۆمەتری خۆراوای پردی کچ لە کۆتایی دامێنی باکووری کێوی گەورەیە لە نێوان سنووری 4 کیلۆمەتری ڕۆخی باشووری ڕووباری خرۆشان و سیمرە کە تێیدا یەکگرتنەوە بۆیان دروستە بێت. لە باکووردا پەیوەستە بە کێوی ملە و ڕووباری سیمرە و لە خۆرەڵاتیشدا بەردەوامی ڕووباری سیمرە و یەکگرتنەوەی ڕووباری ناوبراوە لەگەڵ ڕووباری کەشکان. لە خۆراواشدا بە بەشی بەدرە و لە باشووریشدا بە گەورە کێوی لقێک لە لقەکانی زنجیرە شاخی زاگرۆس کە بە سنوورداری ئەبینرێت. ڕووباری بچووک کە لە دامێنی باکووری گەورە کێو سەرچاوەی هەڵگرتووە، دوای بڕینی باڵی خۆرهەڵاتی و ناوەندی دەرەشار یان دەربەندشار دوای ئەوەی بەشێک لە زەویەکانی جلگەی باشوور ئاوەدا، شاری ناوبراو پەیوەست ئەبێ بە ڕووباری ژیانبەخشی سیمرە. لە دوایدا کەوێتە نێوان دووبەرە لە کێو ڕووبار جلگەی سەرسەوز یان دەرەوەی پڕبەرەکەت کە ئەکەوێتە ئێرەوە و بە دەربەنشار یان دەرەشار ناسراوە. پێشینەیەکی مێژوویی دەربەنشار یان دەرەشار. مێژوونووسان و گەشتیاران و شوێنەوارناسان و نووسەرانی عەرەب و ئێرانی و ئەوروپایی لە سەدە جیاجیاکانی سەرەتای ئیسلامەوە تاوکۆ گاتەوە بە سەردەمی ئێستامان بە شێوەیەکی خێرا و تێپەڕاندن دەربارەی دەرەشار تێڕوانینێکی بەو جۆرەیان وایان لەسەری نەبووە. بە زۆری ئەو مێژوونووسانە پشکێ و لەگەڵ مازبزان و پێشکێ و سیمرە و بەدوایدا شێروانە و لوڕستان بە دوو پایتەخت یان دوو ناوەندی گرنگ ئەزانن کە بەهۆی ڕوودانی بوومەلەرزە لە ساڵەکانی 258 و 344 ی کۆچی قەمەری وێران بوون و بەجێ هێڵراون. بەو پێیە لەو سەرچاوانەی باسیان کراوە زۆرینەی لێکۆڵەران و شوێنەوارناسانی ئەوروپایی دەرەشار، دەربەنشار و ئاسەواری و مێژووەکەیان بە ناوی ماداکتۆ باس کردووە کە دووەمین ئەیالەت و پایتەختی جێگیری دەوڵەتی ئیلامی بووە. بەڵام نووسینی ئەو مێژوونووسانەی لەو سەرچاوانەی کە لای ئەعرابەکانەوە پێیان گەیشتووە جیاوازی هەیە. ئەمانە هەتاکو سنوورێک لەو باوەڕەدان کە شارەکە بەهۆی ئەعرابەکان بە وێرانکاری گەیشتووە. لەمەدا باوەڕیان وایە کە لەشکری ئیسلام دژ بە دانیشتوانی مازبزان و سیمرە جەنگاون، بەو هۆیەوە لە هەردوو لاوە شارەکە وێران و بە هەلاکە چووە. جوگرافیناسانی دوای ئیسلامیش بابەتەکانیان لەسەر لەوەڕگا و کێوی بەرز و ڕووباری پڕ ئاو نووسیوە کە نمونەی لەبەرچاون بۆ سیمرە و سیکان و دەرەشار. بوونی ئەمانەش ڕەنگدانەوەن بۆ فەرهەنگ و شارستانێتی نەخشەسازی و فرەبوونی زانست کە بنەچەن بۆ کاروانی مێژووی ئەم سامانە پڕ دەستکەوتە کە ژمارەکەی لە زیادبووندا بووە. بوونی وێرانەی گەورەی بینایی لەو زەویانەی کە ڕوانێ بەسەر باڵی خۆراوا و باشووری شارەکە بەڵگەیە بۆ بوونی شارێکی گەورە لە چاخی ساسانیدا و سەرەتای ئیسلام. ئەم کەرەسانەش لەگەڵ لێکۆڵینەوەی هێڵەکانی ڕێگا و پردەکان کە بە ڕووی ڕووبارەکانی کەشکان و سیمرە لە ناوچەی پردی کچ و گاومێشان ئامادەییان هەیە، ڕووداوەکانی تێدا کۆبۆتەوە. بوونی پاشماوەی بینا و دروستکراوی ئاو و بەنداو لە دەربەندی چۆبینە و ناوچەی ماژین لە دامێنی باکووری کێوی گەورەی لارتی نزیکی بەدرە و خۆراوای دەرەشار کە بە کەرەسەی هاوشێوەکانی پێشوو دروستکراون، ئەتوانین لەگەڵ پاشماوەی دەرەشار بەراوردیان پێ بکەین. ئەم بابەتە باس لە قۆناغی دوور و درێژی زنجیرەی ساسانی لە ناوچەکەدا ئەکات. سەردەمەکەش پێشکەوتنی شارستانیەتی گەورەی لەگەڵ خۆیدا هێناوە تاوەکو ڕۆژگاری دوای سەردەمەکەش ئەو پێشکەوتنە تێیدا کۆبۆتەوە و بەردەوامی هەبوو بەڵام دواتر بەهۆی ڕوودانی بوومەلەرزە و بەجێهێشتنی ناوچەکە بۆتە وێرانە بەڵام لەلایەن نەوەی مردووەکانەوە جارێکی تر بۆی گەڕاونەتەوە و ئاوەدان کراوەتەوە و بۆتە سەرچاوەی ژیان. بەڵام بەهۆی ڕووداوی ناخۆش بە خێرایی کورتی هێناوە چونکە هێرشی مەغۆل سەر لە نوێ وێرانی کردوتەوە. لە ڕۆژگاری سەلجوقیشدا تاوەکو سەرەتای سەفەوی ناوچەی سیمرا ئەتابەکانی لوڕی بچووک و خانەدانی ئال خورشید حوکمیان تێدا کردووە، لەبەر دووری ناوچەکەش والییەک بەڕێوەی بردووە. سیمرە و کەرخە و شوێنی ماداکتو. ڕووباری سیمرا دوای بڕینی بەشی باکووری دەرەشار یان دەربەندشار ڕێڕەوی سروشتی خۆی گرتووە و بە هاوشانی ملەی کێوی بۆ لای خۆرەڵات و باشووری خۆرەڵات بەردەوامی هەبووە. ئەم ڕووبارە گوندی ئارموو بابا سەیفەدین پێیدا لە پشتیەوە تێپەڕە بێت و لە نزیکی چەمی مەهر، خۆر، ڕووباری کەشکان لە باڵی باکووریەوە پەیوەندی پێوەکە. لە ڕۆشتنیدا بە دەرەشار لە چەمی مەهر پاشماوەی دوو پردی کۆن بە ناوەکانی چەمی نەمشت و گاومێشان لەسەر ڕووبارەکە بەرچاوەکەون. دوای یەکگرتنەوەی ئەم دوو ڕووبارە واتە سیمرە و کەشکان ڕێڕەوەکە بەرەو لای ماژین و ئاندیمشک و شوش کەوانە ئەگرێ و لە دووریەکەوە ناوی کەرخەی لێ ئەنرێ. بەڵگەکانی بوونی ماداکتۆ لە ڕۆخی کەرخەدا ئەناسرێ. لە دوو لاوە لە شیکردنەوەی نەخشە بەرجەستەکراوەکەی ئاشووری لە قویونجەق دا ماداکتۆ لە سیمایدا دیارە قەڵایەکی بەهێز بووە و لە وێنە بازنەیەکەدا کەوتووەتە نێوان دوو ڕووبار. بە ناسینی دەرەکەوێ قەڵایەکی توند و تۆڵی بەرگری عیلامییە و جۆری بیناکەشی لەبەرچاوە. ماداکتۆش لە نەخشەکەدا هەیە و شوێنەکەی لە بنەچەدا لە یەکگرتنەوەی دوو ڕووبار لە ڕۆشتنیە بۆ کەرخە بۆ یەگەڕێت. دیارە شوێنەوارناسانی خۆراواش گومانیان لە نزیکی دەرەسیمرە لە کەرخە کردبێ وەکو چۆن دەرەشاری نزیکی ڕۆخی ڕاستی ڕووباری سیمرە بڕیار لە شوێنەکەی دراوە کە کەمتر لە 30 کیلۆمەتر لە شوێنی یەگرتنەوەی کەشکان و سیمرە نێوانیان هەیە ئەمەش بۆ ئەوەیە شوێنی ڕەسەنی ماداکتۆ بزانرێت چونکە لەم ناوچەیەدا پاشماوەی وێرانە و تەپەی گەورە و فراوان زۆرە و پێوەیان پەیوەستن و لەبەرچاون وا دیارە ئەمانەیان نەدیوە. ماداکتوش ناوی هەیە کە ئاشووریەکان لە نووسینەکانی خۆیاندا شوێنەکەیان بۆ داناوە و یۆنانیەکانیش پێیان وتووە بادکە. شێوەی بینا و کەرەسەی بەکارهێنراو لە دەرەشار دەربەندشار. شوێنەوارناسان و گەشتیارانی شاری ناوبراو ئەوەی لە نزیکەوە دیویانە یان بە پاشماوەکانیا گەڕاون لەبارەیەوە ئەڵێن وێرانەکە سەدەیەک لەمەوبەر کە پێیدا گەڕاون یان ئەوەی دیویانە شوێنی بایەخدان و گرنگیان بووە پێشەکی لەسەری وتویانە ئەو گۆڕانکاریانەی بەسەریا هاتووە بەهۆی ڕۆژگارەکە و بەرنامەی ئاوەدانیەوە بووە کە لە دەری شارەکە ئەنجام دراوە ئەوەش سیمایەکی نوێی بەسەر شارەکەدا کێشا و لە ئێستاشدا بە هەمان شێوەی پێشوو ماوەتەوە. پاشماوەکانی ئەم شارە بە گشتی ئەوە سەلمێنە کە شوێنی کۆچەرنشین بووە و لە بوونیدا شارێکی ساسانی بووە کە لە دروستکردنیدا تایبەتمەندی هەبوو بەرد و قسڵ و گەچ و لمی ورد تێیدا بەکارهێنراوە. قسڵ و بەردیش لە ڕۆخەکانی ڕووباری سیمرەت دەستیان کەوتووە و گەچیش لە هەموو شوێنەکانی ناوچەکە بەردەکەی هەبووە کە سوودەکەی دیار و لەبەرچاوە. بنمیچی نهۆمی ژوورەکان لە زەویەکەیدا خاوەنی تاقی کەوانەیی بوون، بەڵام پاشماوەیەکی داپۆشینی چینەکانی ئەم شێوەیە کە دوو مۆرگان کۆڵەکەکانی دیوە، باسی نەکردووە. بەگشتی بنمیچەکانی بە بەکارهێنانی قسڵ و بەرد و گیراوەی گەچ بە شێوەی گومەزی بوون یان ژووری شێوەلاکێشی بۆ نووستن کە پێویستی بە کۆڵەکەی دار نەبووە. لە ئێستادا نیشانەی کەوانەکان و چەمانەوەی بنمیچی ژوورەکان لەم وێرانەیەدا سەرچاوەی هەیە و سێبەری ڕۆشنایی کۆڵەکەکانیش لە شەقام و کۆڵانەکان و سیستەمی تۆڕی پەیوەندەکانی لەم دروستکراوانەدا بە ئاشکرا دیارن و بەرجەستە بوون لە پۆشینی بنمیچی گومەزی بە بەکارهێنانی قسڵ و بەرد و وردە لم و گەچ لە بەرامبەر هەر یەکێک لەوانەی دیاری کراون. سەرچاوەکانی ئەو گۆڕانکاریانەش بە زۆری لە ژوورە قوڵەکاندا دەرەکەون کە شێوەیەکی بیناسازی ساسانی بووە و بۆ ئیسلامیش ماوەتەوە، بەڵام ئەم شێوە گۆڕانکاریانە لە دەرکەوتنێکی نوێدا لە دەرەشار پێویستی کتوپڕی بووە کە بە دوای یەکتردا دوو ڕێبازی زانستی هێناوە، ئەمەش بەردەوامی هەبووە و بە هۆکاری گۆڕانکاری لە تەکیدا نیشاندراوە. لە بەشێک لەو بیناسازیەی شاردا کە چواردەورەکەی بە ڕووبەری 30 بە 60 مەتر شوورەدراوە، ئەمانە بە شێوەیەک ڕێکن کە بە دوای یەکترا ژوورەکانی بە منمیچی کەوانەیی هاتوونەتەوە کە تێیاندا کەرەسەی بەکارهێنراو. قسڵ و بەرد و گەچ و وردە لمە و پێچێت ئەگەری زیاتر بۆ ئەم کۆمەڵە نیشانە بێ بۆ بوونی پاشماوەی کاروانسەرایەک. لە ناو ئەم شارە پڕچنراوەدا ڕووباری وەرزی ڕێڕەوەکەی سەرچاوەی هەڵگرتووە و بەرەو باشووری ئاسەوارەکەی نزیکی باکووری خۆراوەی گوندی بەهمەن ئاباد ماوەتەوە و لە دامێنی بەرزاییەکانی باشووری دەرەشاریش دەستی پێکردووەتەوە و بەدوایدا پێچی خواردووە و ماوەیەک بەرەو ناوەوە هاتووەتەوە و پاشماوە مێژوویەکەی بەرەو لای باکوور ڕۆشتووە و بەردەوام بووە. داپۆشینی ژوور بەو شێوەی لە دەمی ڕووبارەکەدا دیارە ناونیشانە بۆ بوونی شوێنی چەسپاندنی پردێک کە هەتاوکو ئێستاش بە هەمان شێوەی پێشووی ماوەتەوە و پارێزراوە ئەمەش بەردەوامیە بۆ ئەو پۆشینە کەوانەیە شێوە مانگە کە نیشانەیە بۆ ئەوەی سەرتاسەری ڕێڕەوی ڕووبارەکە لە پەیوەندی ڕۆشتنی و هاتنیدا بۆ دانیشتوانی شارەکە بەو شێوەیە دیار بووە بۆیە سەریان داپۆشیوە یان بۆیان دروست کردووە. بەرزی دامێنی باکووری کێوی گەورە لە باشووری شاری بەناو تەختی چنارەوە دیارە. لە ڕووی ڕێکی ئەم بەرزیەشدا پاشماوەی بیناسازی لە قسڵ و بەرد و وردەلم بە درێژی سی مەتر و پانی 16 مەتر و کەمەری 11 مەتر و بەرزی سێ مەتر و نیو لە بەرچاوە. ئەم شوێنە پاشماوەکەی هەر ئەوەندەیە کە تەواوی سنوورەکەی پەیوەستە بە دەرەشار و دەشتەکانیەوە تاوەکو ڕۆخی سیمرەش لە بەردەستدایە و ئەڕوات. لەوانەشە وەکو شوێنێکی پاسەوانی ڕوانگە بووبێ بۆ سوود لێوەرگرتنی، بڕیاری لێدرابێ کە پەیوەندی تەواوی بە چاکسازی دەرەشارەوە بووبێ لە نێوانی سنووری سێ کیلۆمەتر بە مەزەندە لە باڵی خۆرەڵاتی پاشماوەی شارە مێژوویەکە لە دامێنی لێژی بەرزایی خۆرهەڵاتی شارەکەدا کاڕوانێ بەسەر جادەی دەرەشار کە قسڵ و بەرد و گەچ و وردەلمی بۆ بەکارهێنراوە. ژوورەکانی بە شێوەی شەپۆل گومەزی شێوەی خۆیان وەرگرتووە و هەمان کەرەسەش لە دروستکردنیانە بەکارهێنراوە. لە باریکە ڕێگای ڕۆشتنیانە و لە باڵی باکووری دەرەشار واتە لە باشووری جادەی قیرتاوی ئەسەد ئاباد بۆ سیکان پاشماوەی بینا و پایە و دیواری دروستکراو بە بەکارهێنانی قسڵ و بەرد و وردەلم هەیە و لەبەرچاو دیارن کە لە ئێستادا شێوەی تەپەیەکی کەمێک بەرزە و پاشماوەکەی دیارە. ئەم پاشماوەیە گوندی قەڵاگوڵە و بە ماوەی سنووری کیلۆمەترێک لە باڵی باکووری شاری مێژوویدا شوێنی خۆی وەرگرتووە و لەگەڵ پاشماوەی شاری ناوبراودا پەیوەندیەکی تەواوی بووە. پاشماوەی بینا لە پشتێنە و بەنداو و قەڵا و پرد لە ناوچەکەی دەرەشاردا کە بەنداو و تەنگی بەهرام چۆپی هەن ئەتوانین بە قەڵا و پەناگای شێخمەکان و ماخو و پردی چەم نمشت و گاومێشان ناویان لێ بنێین. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی ڕێبوار ڕەشید جێبەجێکار پێشڕامە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان ئەم کاتتان باش و سڵاوتان لێبێ خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژودا بە هیواین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. ئیدارەی نەخشەکانی بەریتانیا بۆ بەڕێوەبردنی کوردستانی باشوور بەر لە پەیمانی سیڤەر. لە سی تشرینی یەکەمی 1970 ئاگربەستی مۆدرۆز لە نێوان حکومەتی عوسمانی نوێ و هاوپەیمانەکاندا بەسترا بەوەش شەڕ بە شێوەیەکی ڕەسمی کۆتایی هات. ئەوەش بۆ هۆی ئەوەی زۆرینەی ناوچەکانی کوردستانی باشوور جگە لە مووسڵ و هەندێک لە قەزاکانی بکەونە ژێر دەسەڵاتی بەریتانیاوە. لە دەی تشرینی دووەم بەریتانیا توانی شاری مووسڵ داگیرکا بەو هۆیەوە هێزەکانی عوسمانی لە هەموو ناوچەکانی ویلایەتەکە چوونە دەرەوە و کەوتە ژێر دەسەڵاتی بەریتانی هاوشێوی ویلایەتەکانی بەغدا و بەسرە. ئەو سێ ویلایەتە هێزەکانی بەریتانیا بە شێوەیەکی ڕاستەوخۆ بەڕێوەی ئەبردن هەتاکو 24 نیسانی 1920 کە نیزامی ئینتیدابی بەسەریاندا سەپاند. لەم ڕوانگەیەوە لە تواناماندا لێکۆڵینەوە لەسەر نەخشەکانی بەریتانیا بکەین بۆ گەیاندنی ئامانجەکانی ستراتیژی و. جیۆستراتیژی لە کوردستاندا بەپێی ئەو گۆڕانکاریانەی کە بەریتانیا ناچار بوو بیکا لەسەر ڕامیاری بۆ بەڕێوبردنی کوردستان کە وەڵامێکە بۆ ئەو گۆڕانکاریە سیاسیە هەرێمیانە و نێودەوڵەتیانە کە ئاسەوارەکانی لەسەر ئیدارەی بەریتانی بەجێ ئەهێڵێ لە کوردستانی باشوور و ناوچەکەدا بە شێوەیەکی گشتی کە ناچارە لە ماوەیەکەوە بۆ ماوەیەکی تر بۆ گۆڕینی شێوازەکانی و چاوگێڕانەوە تیایاندا بەردەوام بە نەخشەکانیان. بە گشتی ئەتوانین لێکۆڵینەوە لەسەر ئەو نەخشانە و ئەوەی ڕووەدا لە دوو قۆناغی جیادا و بەم شێوەی خوارەوە بخەینە ڕوو. نەخشەکانی بەریتانیا لە کوردستان لە سەردەمی داگیرکردنی و پەیوەندەکانی بە هۆکاری جوگرافی هەرێمەکەوە. لەگەڵ تەواوبوونی شەڕدا بەریتانیا هەوڵی داوە چەند شێوازێکی جیاواز لە کوردستانی باشووردا بەکاربهێنێ بۆ ئیدارەکردنی چونکە ئارەزووی نەبوو لە سەپاندنی داگیرکردنی سەربازی ڕاستەوخۆ بەسەریا بەڵکو ویستویەتی شێوەیەک لە دەوڵەتی نێوان دابمەزرێنێت. هۆکاری ئەمەش ئەگەڕێتەوە بۆ زانینی بەریتانیا لە خاسیەتەکانی جوگرافی کوردستان بەو شێوەی کە پەیوەندی بە سروشتی شاخاویەوە هەیە. بۆ ڕۆشتنی ئەم ڕامیاریە وەزارەتی هندی بەریتانی پێشنیاری دا عێراق بکرێ بە دوو بەشەوە باشووری کە ویلایەتی بەغدا و بەسرەیە و باکووریشی کە ویلایەتی موسڵ بەڵام ئارنۆڵد وڵسن ئەم پێشنیاری دا دوا وتی ویلایەتەکانی بەسرە و بەغدا و موسڵ ئەبێ بەیەکەی جودا بەکردە لەژێر دەسەڵاتی بەریتانیادا دابنرێن بۆ مەبەستی بەڕێوبردن. تێڕوانینی وڵسن لەمەدا یەکەم جۆریانە کە داوای پەیوەستکردنی کوردستانە لەگەڵ عێراق کە ئەم ڕای هەتاوکو دوایش هەرمایە و لەگەڵ ئەمەشدا بەریتانیا نەخشەی تریشی لەگەڵ پرسی کورددا لە کوردستانی باشوور تاوتوێ کرد. ئەم ڕای وڵسن لەگەڵ بۆچوونی ئانگلۆ فەرەنسی یەکی نەگرتەوە کە لە مانگی 11 1918 قسەیان لەسەر کردبوو کە کورد مافی خۆیەتی دەوڵەتی خۆی هەبێت لە ناو سنووری عێراقدا. هەروەها لەگەڵ ئەو نامە نووسراوەشدا یەکی نەگرتەوە کە وڵسن بۆ شێخ مەحمودی نارد دوای ئەو مێژووە بوو بە دوو مانگ کە شێخ مەحمود بە حاکمی کوردستانی باشوور دانرا. ئەم جیاوازیانە لە ناو گفت و گۆکاندا کە ئینگلیز دابووی بە کورد و غێری تر کە ڕزگاریان ببوو لە دەسەڵاتی عوسمانی هەر بۆ ئەو بوو لە نەخشەکانیاندا دەست بەسەر ناوچەکە و گەلانیدا بگرن ئەمەش بە ئاشکرا بە ڕامیاری بەریتانیدا دیار بوو. بە شێوەیەکی گشتی توانین بڵێن لای بەریتانیا دوای کۆتایی شەڕی جیهانی یەکەم ڕامیاریەکی ئاشکرا و ڕوون نەبووە بەرامبەر بە کوردستان ئەمەش لە ئەنجامی سروشتی بارودۆخە سیاسیە خێرا گۆڕاوەکەوە بووە کە لای مرۆڤ گران بووە هەستی پێ بکە جگە لەوانەش ڕای تر هەبوو بۆ بڕیاری سیاسی لە ئیدارەی بەریتانیدا لەبەرەوەی ئەوانەی ئیدارەی کاروباری کوردستانیان بەڕێوە بردووە جیاوازیان هەبووە لە ڕاو بۆچوونەکانیاندا و دوور بوون لەوەی بیرێکی تاکیان هەبێ بۆ مامەڵەکردنی باشیان لەگەڵ کورد ئەمەش بۆ جیاوازی قەناعەتیان و بەرژەوەندیان ئەگەڕێتەوە. هەشە بۆ وەچێ نەبوونی سیاسەتێکی ڕوون لای ئینگلیزەکان بەرامبەر بە کوردستان بۆ سروشتی ئاڵۆزی پرسی کورد ئەگەڕێتەوە چونکە بەریتانیەکان زانیاری تەواویان لەسەر دانیشتوانی ناوچەکە و غەیری ناوچەکانی تریش نەبووە کە لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون جگە لە زۆری سەرچاوە و وەزارەتەکانیش هاوبەشیان کردووە لە کێشانی وێنەی ئەم ڕامیاریەدا وەکو وەزارەتی دەرەوە وەزارەتی مستعمرات و وەزارەتی بەرگری وەزارەتی هندی بەریتانی بە هاوبەشی ئیدارەی بەریتانی لە عێراق و نووسینگەی مەندوبی سامی. بۆیە بەڵگەنامەکانی بەریتانی کە چارەسەری بابەتیانەی سنووری سیاسەتی بەریتانی بەرامبەر کوردستانی باشوورەکە لە ڕۆژگاری داگیرکردنەکەدا کە پڕە لە بیری جیاواز و هەتاکو سنوورێکیش یەک ناگرنەوە لە کاتێکدا هەموویان ئەگەر جارێک باسی حوکمی زاتیان یان سەربەخۆی بکەن جارێکی تر ئەکەونەوە باسی دەوڵەتی کوردی یان دەوڵەتی حاجز بۆیە توانین بڵێن نەخشەیەک کە دوو لێپرسراو لەسەری ڕێکەوتبن نەبووە بۆ بەڕێوەبردنی ئیدارەی کوردستانی باشوور. لەمەش زیاتر بوونی نەخشە و پێشنیاری جیا لەوانەشە دژ بەیەک لەو کاتە جیاوازانەدا پرسەکەی زیاتر ئاڵۆزتر کردووە نمونەش بۆ ئەو بیر و نەخشە دیارانە و لەیەک نەچوانە توانین ئاماژە بەلایەنە یەک نەگرتوەکان لەو پێشنیارانەی ماژۆر نوئێل بدەین کە بۆ هەندێک لێپرسراوانی بەریتانی بەرزی کردوتەوە لەسەر بەڕێوبردنی ئیدارەی ناوچەکانی کورد لە هەشتی کانون یەکەم 1970 کە تێکەڵ بووە لە نێوان حوکمی زاتی و مافی چارەی خۆنووسین. بە شێوەیەکی گشتی توانین ئەو ڕایانە و نەخشانە کە لێپرسراوە ئینگلیزەکان بە باشیان زانیوە کورتیان بکەنەوە ئەمەش هەر لە ڕۆژگاری داگیرتنەوە بۆ سنووردارکردنی چارەنووسی کوردستانی باشوور و دانیشتوانەکەی لە دوو تیۆری سەرەکیدا. تیۆری ئەوانەی ڕاستەوخۆ داوای ئیدارەی بەریتانیان کردووە بۆ کورد خاوەنی ئەم تیۆرە وابینن کە دانیشتوانی مستعمەرەکان بۆ ئەوە ناشێن خۆیان ئیدارەی خۆیان بکەن بۆیە لەسەر بەریتانیا پێویستە مەشق بەوانە بکە لەم مستعمەرانەدا بۆی فێری شێوازی ئیدارە بەڕێوەبردنیان بکەن ئەمەش لە ڕێگەی ئەو دامەزراوە ئیداریانەی کە ناوچەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ بەڕێوەبات لەمەشدا ڕۆڵی دانیشتوانەکە پەیوەستە بە پێدانی ئامۆژگاری بۆ حاکمی گشتی کە بە هۆی مەجلیسەکانی شارەوانی و ئیدارەی خۆجێتی ئەنجامیدەن ئەوانەی کە پێشەنگی ئەم تیۆرەن لەو کەسانەن کە لە هند خزمەتیان کردووە. داواکاری ئەم سیاسەتەی بەریتانیان لەسەر ئەو ناوچانەیە کە لە دەسەڵاتی عوسمانی ڕزگاریان بووە کە لە ناویانە کوردستانی باشوور و میسۆپۆتامیا دێن بۆی بکرێنە مستعمراتی بەریتانی تەواو. وەکو لە دواییدا دەرکەوت سێر پێرسی کۆکس حاکمی مەدەنی گشتی بەریتانی و ئارنۆڵ وڵسن و خاتوو بێڵ و ستیڤان لۆنگریگ و ئادمۆنز و لیچمان و های تەمسیلی ئەم سیاسەتە ئەکەن. ئەو هۆکارەش کە پاڵی پێوەنان بۆ حوکمی ڕاستەوخۆ ئەگەڕێتەوە بۆ دانیشتوانی کوردستانی باشوور لە سەرشێوەی عەشیرەتی ماونەتەوە کە هاوشێوەی دانیشتوانە عەشیرەتگەریەکەی هندن بەوەش ویستویانە تەجروبەی بەریتانی کە دەسەڵاتیان بەسەر عەشیرەتەکانی بلوجستان هەبووە بیگوێزنەوە بۆ کوردستانی باشوور. خاوەنی ئەو بۆچوونە لە ئیدارەی بەریتانی ویستویە ململانێی عەشایەری لە ناو کورددا بۆ بەرژەوەندی خۆیان بەکاربهێنن هەروەکو چۆن هەندێک لە عەشایەرەکانی کورد لە کفری و کەرکک ملکەچی سوڵتەی شێخ مەحمود نەبوون هەروەها عەشیرەتەکانی بادینانیش نەهاتنە پاڵ کۆنفیدراڵیەکەوە کە شێخ مەحمود سەرۆکایەتیە کردی جگە لەوانەش حزبێکی دیاریکراو لە ناودانیشتوانی شاری سلێمانیدا هەبوو کە بەشێک لە بازرگانەکان و ڕۆشنبیرەکانی لەگەڵ بوو داوای ئیدارەیەکی ڕاستەوخۆی بەریتانیا نەکرد لە جیاتی ئیدارەیەکی کوردی کە شێخ مەحمود سەرۆکایەتی بکات کاتێک باسی ئەوە هاتە پێشەوە مامەڵە لەگەڵ کوردا بکەن ئاماژەیانەدا کە خەڵکێکی زۆر لە کۆمەڵگەی کوردی پشتگیری لە ئیدارەی ڕاستەوخۆی بەریتانیا کە. هەندێک لە سەرکردەکانی ئەم ڕایە کە لە پێشیانە وڵسن دێت باوەڕیان وایە کە کورد تەنیا سەرکردەی سیاسی هەیە لەو شێوەیدا ئەتوانێت ناوچەیەکی بچکۆلە بەڕێوبەرێت نەوەک هەرێمەکە هەمووی وا دەرەکەوێت هەڵگرانی ئەم کە لەسەریانە کۆکس و وڵسن دێن بە دوای پێشەوایەکی کوردا گەڕێن ئاسان بێ کە گوێ بە فەرمانەکانیان بدات و لە قسەیان دەرنەچێت لە شێوەی مەلیک فەیسەڵی کوڕی حوسێن بێت. بۆ ئەمە کریستۆڤەر کاسیرۆت ئەڵێ بەریتانیەکان نەیانتوانی فەیسەڵێکی کورد بدۆزنەوە کە وەکو بووکەشوشە بەدەستیانەوە بێت و ئیدارەی دەوڵەتە کوردیەکەشی پێبدەن و دۆستی بەریتانیا و دژی تورکەکانیش بێ ئەمەش دوای بانگدانی سیڤەر بوو بۆیە توانین بڵێین خاوەنی ئەم ڕایە بۆ ئەوە ئەچوو کە کورد بە سەرکردەی سیاسی هەژارە بۆ ئیدارەی کوردستانی باشوور ئەمەش لە بیانوێک زیاتر هیچی تر نەبوو کە خاوەنەکەی بیری لێکردەوە بۆ ئەوەی ڕێگا بە نەخشەکانیان لە کوردستان بدەن تاوکو بیبەستنەوە بە عێراق. تەجروبەکەی شێخ مەحمودیش یەکەم بوو بۆ بەڕێوەبردنی ئیدارەی کوردستان لە نێوان زێی بچکۆلە و سیرواندا هەر وەکو ئینگلیز ئەیویست کە کردبیانە بەڵگەی دەستیان بۆ ڕاستی بۆچوونەکەیان نەهێشتنی ئەو تەجروبەیەش بەهێز لەبەر ئەوە نەبووە کە شێخ مەحمود نەیتوانیوە ئیدارەی ناوچەکە بەڕێوەبەرێت بەڵکو لەبەر ئەوە بووە کە ئەو سنوورەی تێپەڕاندووە کە ئیدارەی بەریتانی بۆی داناوە. خاوەنی ئەم ڕایە هۆکاری تری جیای هەبووە کە ڕێگەی نەداوە بە شێوەیەکی گشتی دەوڵەتی سربەخۆ لە کوردستاندا هەبێ بەڵگەی دەستیشی لەبەر ئەوەی کوردستان لە هیچ کاتێکدا بوونێکی سیاسی یەکگرتووی نەبووە و پارچەبوونی قەوارە گەورەکەشی نەیتوانیوە ئەو یەکێتیە سیاسیە لە داهاتووی نزیکدا بۆ خۆی دروست بکە لەبەرەوەی خەڵکەکەی دواکەوتون و بە کۆمەڵانی ململانێکەر دابەش بوون. داوای دامەزراندنی جۆرێک لە قەوارەی سیاسی سربەخۆ لە کوردستانی باشووردا. ئەم قوتابخانەیە لە ڕامیاری دەرەوەی بەریتانیادا ژمارەیەک حاکمی سیاسی کارەی لە ئیدارەی بەریتانیدا هەیە وایان نەبینی لە بەرژەوەندی بەریتانیادایە ئەو قەوارە سیاسیە سەربەخۆیە بۆ گەلان دروست بکەن کە لەو بەر لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون تاوەکو بیان بەستنەوە بە بەریتانیاوە بۆ بەڕێوەبردنی کارەکانیان بە شێوەیەک لە شێوەکان. شێوەی دەرکەوتوش لە ڕامیاری بەریتانیدا بەرامبەر گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دوای ڕوخاندنی دەوڵەتی عوسمانی و دەربڕینی لێکراوەکەی دارێکی ناڕاستەو خۆیان هەبێ بە پێچەوانەی فەڕەنسا کە خۆی ڕاستەوخۆ حکمی ئەو ناوچانەی کردووە. ئەفسەری سیاسی ماژۆر نوئێل دەرکەوتوترین هەڵگری ئەو ڕایەیە وا ئەبینێت. کە بەرژەوەندی بەریتانیا لەوەدایە قەوارەیەکی سیاسی سەربەخۆ بۆ کورد لە کوردستانی باشووردا دروست بکا. ئەمەش لەو کاتەوە دێ کە وڵسن کردوێتی بە حاکمی سیاسی لەسەر ئەو ناوچەی کە کەوێتە نێوان سیروان و زێی بچووک. نوئێلیش هەتاوەکو دوایی لەسەر ڕای خۆی ماوەتەوە. لەمەدا نوئێل دژی بۆچوونەکانی وڵسنی سەرۆکی بووە کە داوای کردووە ناوچەکانی زاخۆ و هەولێر و عەقرە و کۆیە و سلێمانی لە 22 حوزەیرانی 1919 بخرێنە سەر میسۆپۆتامیا بەمانە بەر لە سەرکەوتن بەسەر تەجروبەی یەکەمی شێخ مححمود بە پێنج ڕۆژ بە بیانووی ئەوەی دانیشتوانی ئەو ناوچانە نایانەوێت بە دەوڵەتە کوردیەکەوە پەیوەند بن لەبەرەوەی ناوچانە سیفاتی ستراتیژی و ئابووری گرنگیان هەیە لەمەدا نوئێل دووپاتی ئەوە کاتەوە چارەسەری گونجاو بۆ ئیداری کوردستان باشوور و باکوور ئەوەیە کە ویلایەتە کوردیەکان بە دەوڵەتە کوردیەکەوە پەیوەندی بکەن کە ئەو دەوڵەتەش دەبێت لە ژێر چاودێری و ئیشرافی بەریتانی دابێ. سووربوونی نوئێل لەسەر دامەزراندنی دەوڵەتی کوردی لەو باوەڕەوە سەری هەڵداوە کە ئەم دەوڵەتە کوردیە هۆکارێکی باشە بۆ وەڵامدانەوەی کاریگەریەکانی بەلاشیڤە و داواکانی جامیعەی ئیسلامی لە نێوان کوردە نوئێلیش بۆ ئەوە چوو دەوڵەتی کوردی هۆکارە بۆ دروستکردنی هاوسەنگی لە نێوان تورکیا و عێراقی نوێدا کە کەوێتە ژێر دەسەڵاتی بەریتانیاوە. دەوڵەتە کوردیەکەش لەم ناوچەیەدا هەموو کێڵگە کشتوکاڵیەکان لە خۆیەگرێت کە تورکیای عوسمانی و کەمالی لە زۆرترین زەویوزاری بە پیت و بەرەکەت و هێزی مرۆڤ بێبەشەکە نمونەی ئەم دەوڵەتە کوردیش ڕێگا لە تورکیا ئەگرێت جارێکی تر بۆ دەرکەوتنی وەکو هێزێک هەروەها ناشتوانێ هەڕەشە لەو دوو دەوڵەتەش بکە کە بەریتانیا بۆ ئەرمەن دروستیەکە لە خۆرهەڵاتی ئەنازۆڵ یان هەڕەشە لە دەوڵەتی عێراقی نوێکە هەروەکو لە دواییدا ڕوونەبێتەوە چەرچڵیش کە دواتر بووەتە وەزیری مستعمرات هەمان ئەو بیروبۆچوونانەی هەبووە کە نوئێل بوویەتی. ئەو ئامانجە ستراتیژیە کە نەخشەی نوئێل داینابوو بۆ دروستکردنی قەوارەیەکی کوردی سەربەخۆ لە کوردستاندا باشوور و باکوور، جگە لە نەخشەکانی بەریتانی کۆن کە باس لە دامەزراندنی دەوڵەتێکی حاجز واتە نێوانەکە لە نێوان نفوسی ڕوسی لە قەفقاس و ڕۆژهەڵاتی نازۆڵ و نفوسی بەریتانی لە میسۆپۆتامیا کە زەمینەیەکی لەباری دروستکردبوو بۆ هێنانە بەرهەمی پرۆژەی دروستکردنی قەوارەیەکی کوردی هەروەکو لە پەیمانی سیڤەری ناسراو دەهاتبوو. لەبەرئەوەی ئەو قەوارە حاجزە هەڕەشەی تورکی لەسەر بوو ویلایەتی موسڵ و سامانی نەوتی کەمەکاتەوە ئەو ترسەش لای خاتوو بێڵ و غەیری ئەو هەیە لەوانەیە هەڕەشە نەک بەتەنیا لە بوونی بەریتانیا لە میسۆپۆتامیادا بکا بەڵکو بەرەو کەنداویش ئەکشێ و هەڕەشە لە دەستکەوتەکانی بەریتانیاش لە نەوتی باشووری ئێرانیش بکا. دامەزراندنی قەوارەیەکی کوردی سەربەخۆ لە کوردستانی باشوور بەو جۆرەیە سنوورێک بۆ هەڕەشەی سۆڤێتیش لە نزیکبوونەوەی بەلشەڤیەکان لەگەڵ کەمالیەکان بەر لە بڵاوکردنەوەی پەیمانی سیڤەر دانێت. بەپێی ئەو ئەگەرانە ئەوانەی لەگەڵ نوئێل هاوڕابوون بۆچوونەکەی وا ئەبینن کە بەرژەوەندی ستراتیژی بەریتانیا بە ئەنجام ناگا ئەگەر کوردستانی باشوور بخرێتە سەر ویلایەتی بەغدا و بەسرە. گەڕانەکانی نوئێل بۆ وەرگرتنی زانیاری لەسەر کوردستانی باکوور ئامانجی لەمەدا بۆ ئەوە بووە عەشایەرەکانی کورد هان بدا دژ بە بزوتنەوەکەی کەمالی بن ئەوەشی بۆ دانانی سیاسەتی بەریتانیا بۆ بەرامبەر پرسی کورد کە ڕێگەی خۆش کرد لە دواییدا بۆ ئامادە و دەرکردنی بەندەکانی پەیمانی سیڤەر. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەحمەت پێشکەشکار پەسەند و فەرمان بەخواتان ئەسپێرین خواتان شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. حکوومەتی خواری کوردستان لە بەردەم شاڵاوی ڕاگەیاندنی دژدا بە نمونەی ڕۆژنامەنووسی بەشی دووەم و کۆتایی. لە دوای گەڕانەوەی شێخ مەحمود بۆ سلێمانی و ناساندنی بە حەزرەتی حوکمدار و پێکەوەنانی کابینەی حکوومەتی کوردستان دووەم، هێرشی ڕاگەیاندنی دژ کەوتە قۆناغێکی نوێوە. لێرەوە بەدەر لە واتەوات و پڕوپاگەندەی ناوخۆ بە جۆرێ تەشەنەی کرد لایەنگرانی تورک هەوڵیان داوە دژ بە خواستی حوکمدار بجوڵێنەوە ئەوەتا بانگی کوردستان ئەنووسێ. ئەو ڕۆژە کە خەبری ئیستیغلالی کوردستان گەیشتۆتە کۆیسنجاق بەعزێ لە ئاغایانی ئەوێ چوونە سەر تەلەغراف و تویانە ئێمە ئیستیغلالی و سلێمانیمان ناوێ. لەگەڵ ئەو هەواڵەدا نووسەر دەستی خۆی بەرزەکاتەوە ئەڵێ خوایە ئەوانەی لەباتی سەعی بۆ تەحکیمی حکومی ملی بۆ زهوری ئیغتیشاش بۆ تەشویقی فیرقە لەگەڵ فیرقە بە شەفاهی خەبەر و یا بە کاغەز نووسین تەشویقا دەکەن وەک لە دنیادا تەریق بوونەوە لە ئاخیرەتیشدا جەزایان بدەنێ. لێرە وردەکاری ئەو ڕاگەیاندنی دژە سەرەڵەدا کە چەند شێوازی نوێی وەرگتووە هەواڵ کاغەزنووسین زارەکی و تەنانەت تەلەغراف کە دیارە مەبەستی خاوەنەکانیان ئاگادارکردنەوەی ئینگلیز و بەغدا بووە وێڕای شێواندنی ئارامی ناوخۆ. ئەم بەرنامەی ڕاگەیاندنی دژە بەشێک بووە لەو هەوڵانەی ئینگلیز و حکومەتە داردەستەکەی لە بەغدا داویانە بۆ سنووردارکردنی ناوچەکانی ژێر دەسەڵاتی حکوومەتی کوردستان وەک هەنگاوی یەکەم و دواتر لکاندنەوەی سلێمانی و دەوروبەری بە بەغداوە. ئەرکی ڕۆژنامەی ڕۆژی کوردستان و بانگی کوردستان سەختتر و گرانتر بوو لەبەر ئەوەی وەک زمان حاڵی حکومەت و دەوڵەتی کوردستانی باشوور کەوتنە کار و هێڵە سیاسیەکانی بە چەند ئاڕاستەیەکدا دەرەکەوتن، یەکەم وەک ئەرکی ڕاگەیاندن دەرخستن و ئاشکراکردنی پرۆتۆکۆڵاتی حکومەت ئاگاداریەکان، بەمەش بووە ئەڵقەی پەیوەندی دەسەڵات و خەڵک. دووەمە بۆیان لە پاڵ جاڕدانی مافی کورد ڕەوایەتی شەرعی لە دامەزراندنی حکومەتی نەتەوەیی خۆیدا لەسەر ئەرز و ئاو و نیشتیمانی خۆی وەک ئەرکێکی ڕۆژنامە و سەردەمەکەی ڕێگا لەو ڕاگەیاندنی دژە بگرێ یان وەڵامی بداتەوە کە بە نووسین و شێوەی ئاشکرا دژ بە خواستەکانی کورد ئەوەستانەوە و گوێی ناحەزانیان لێ پڕەکرد بۆ نمونە حزبی حوری عێراقی کە داردەستی ئینگلیز بوو لە ڕۆژنامەیەکەوە العراق سلێمانی بە لیوایەکی عێراق لە قەڵەمەدا و عارف سائیب بوێرانە وەڵامی ئەداتەوە و خوێنەر و ناوەندەکە لە مەترسی و هێرشانە وریاکاتەوە پلەی هۆشیاری خۆی لە ئاست ڕووداوەکاندا خاتە ڕوو. بەڵام ڕاگەیاندنی دژ لە سەرجەم ڕۆژنامە و بڵاوکراوەکانی دەر و دراوسێدا گەمارۆی ڕاگەیاندنی نیشتیمانی داوە و زۆر زەحمەت نووزەیەکی حەق بێژی بووبێ لە ناویاندا باسی لە مافی ڕەوای میللەتی کورد و حکومەتەکەی بکا، ئەو ڕاستیەش تەنیا دەستەبژێر درکیان پێکردووە و پێ ئەچێ خەڵک و تەنانەت بەرنامە ڕێژیەک بۆ کەمکردنەوەی ئەو مەترسیە نەکراوە کە تا ئەمڕۆش دەنگدانەوە ئەو دژایەتیە لە میللەتانی دراوسێی کورددا ڕۆڵی خۆی بینێت و ئەو دیواری ڕق و بێدەنگیە سەبارەت بە هەموو ئەو نەهامەتیەی لە سەدەی بیستەمدا بەسەر کورددا هات ڕای گشتی گەلانی نەجوڵان، ویژدانی نووسەر و بیرمەندانی نەهەژان. ڕەنگە کەسایەتیەکی دەگمەنی وەک عارف سایب بە وردبینی و بەدواداچوونی و گەڕانی بەناو بڵاوکراوەکانی ئەو ڕۆژگارەدا ئەو ڕاستیەی بۆ دەرکەوتبێ، بۆیە ئاشکرا ئەڵێ، هەرچەند تێ ئەفکرم و وردەبمەوە لە غەزەتەی دراوسێکانماندا مع التاسف تەسادوفی مەقالەی هیچ محەڕیرێکی حەق حەقیقەت پەرستم نەکرد کە بێتەڕەفانە بنووسێ و حەقیقەت ئیهمال نەکا بالعەکسی ئەوی کە حەق و حەقانیەت بێ چاوی لێ ئەقوچێن و هەرچی بادا بایات ستونی غەزەتە ڕەشیەکەنەوە سەرف بۆ تەمەتوعی زاتیە یا بۆ تەعقیب و ئامالێکی واهی ئەیانەوێ معز میللەت عەرەق لیسان و ئاستی موجودیەتی کوردستان بە خۆڕایی ئیهمال و پاماڵ بکەن و لەم عەسری بەخشایشی حقوقەدا ئەم میللەتە قەدیمە بە قسە بێ بەش و مەحروم کەن. دیارە سەرەتا بە قسەی واتەوات و دواتر بە هێرشی سەربازی و بۆمباران. لە گەمەی شەڕ و پێکاداندا شەڕی دەروونی بە هەموو جۆرەکانیەوە هەوڵ و کۆشی ئامانجدەرانی گورجە بێتەوە مەبەستیانە تۆوی ڕاڕایی و نائومێدی لە ناو بەرەی بەرامبەردا بچێن و توانای بەرگری کەم بکەنەوە. ئینگلیس وەک دەوڵەتێکی بازمون لە شەڕی تەقلیدی و دەروونیدا بە هێرش بۆ سەر کوردستان و بۆمبارانی سلێمانی و دەوروبەریدا درێغی نەکرد تا ئەسەری دڵڕەقی و ستەمی بەکارهێنا. هاریسی فڕۆکەوان کە بەشداری لە بۆمبا بارانی سلێمانی کردووە بە شانازیەوە نووسێ ئێستا تێگەشتن مەبەستی شۆڕشی کوردەکانە کە لە ماوەی 45 دقیقەدا ئەتوانین گوند بە تەواوی لەسەر گۆی زەوی بسڕینەوە. ئەم فڕۆکەوانە بەهۆی کارە دڕندانەکانیەوە و جێبەجێکردنی فەرمانی سەرکردەکانی زیاتر لەوەی فەرمانی پێدرابوو دواتر کرایە سەرکردەی ئاسمانی بەریتانیا دژی ئەڵمان. ڕۆژنامەی بانگی حەق کە لە 28 مارتی 1923 دا لە ئەشکەوتی جاسەنەدا تەنیا سێ ژمارەی لێ دەرچووە وەک سەرچاوەیەکی گرنگ و شاهید. حاڵی سەردەمەکە باس لەو سەختی و دڕندەیی بۆمبا بارانە ئەکا، لە پاڵ ئەمەشدا کە هێرشی ڕاستەوخۆ ئەکاتە سەر ئینگلیز و ئەو سیاسەتەی لەگەڵ کوردی مەزڵومدا پیادەی کردووە، هێما بۆ ڕۆڵی پڕوپاگەندە و واتەواتی ناوشار ئەکا کە لە هەوڵی ناوزڕاندنی شێخ و شۆڕشەکەیدان. لەمبارەیەوە لە ژمارەیەکدا ئەنووسێ، ئەهلی شاری سلێمانی و تەوابعی و هەموو قەومی کورد ئەمین و موتمەئین بن کە ئێمە لەسەر سەعادەت و خێری ئەوانین. بە قسەی بەعزێ مونافقین و بەدخواهانی ئیسلام و کورد ئیغفال نەبن. ئەگەر بەعزێ بەدخواهان و خودپەسەندان بە زمانی ئێمە مەعلومات فرۆشی و قسەی پڕوپوچیان کرد باوەڕیان پێ مەکەن. نەوعانە لە خۆتان دوور بخەنەوە. ئەمانە کە بەم تەحرێ ئیفسادات تەعقیبی مەنفەعەتی شەخسیەی خۆیانەکەن مستەوجیبی نەفرەت و جەزان لە ئۆردوی کوردستاندا جێی ئەم نەوعانە نییە. ئەم چەند دێڕە درکاندنی ئەو قۆناغە ترسناکەیە کە پڕوپاگەندەی دش گەشتێتی چۆن شێوازی سپی گۆڕیوە بۆ ڕەش و بەناوی سەرکردایەتی و شۆڕشەوە کارەکات و گومان بەدبینی خاتە نێوان جەماوەر و شۆڕشەکەیەوە دیارە کاریگەری خراپی هەبوو و بۆیە بە نەفرەت و جەزاکەون و خەڵکیان لێ هۆشیارەکرێتەوە ئەوەی پڕوپاگەندەی ڕەش لە جۆرەکانی تر جیاکاتەوە ئەوەیە کە سەرچاوەکەی دیار نییە کاری گێرەشێوێنی ئەنجامەدات و نائومێدی و بێباوەڕیە خاتە ناو جەماوەرەوە بە تایبەتی لە ناوەندێکی نەخوێنەوار و بێ ئاگا لە ڕەوشی سیاسی و وریایی پڕوپاگەندەی دژ بە تایبەت پڕوپاگەندەی ئینگلیز و تورک کە ئەزمون و مێژوویەکی پێشینیان هەبووە لە جەنگی دەرونی و پڕوپاگەندە و واتەواتدا جێی خۆیەتی لێرەدا بەراوردێکی خێرا لە نێوان هەوڵ و چالاکی ئەو سێ هێزە سیاسیەدا بکەین لە ڕووی بەکاربردنی پڕوپاگەندەدا ئینگلیز و تورک و کورد لە ڕۆژگاری شەڕی یەکەمی جیهانی و دواتردا تا لەو ڕاستیە بگەین کە ڕاگەیاندنی کورد بەو توانا کەمە و بەرەنگاری چ هێز و پیلانێکی ئامادەکراو بووەتەوە. ئینگلیزەکان لە ڕۆژی داگیرکردنی شاری بەسرەوە ساڵی 1914 تا گرتنی شاری موسڵ ساڵی 1918 هەوڵیاندا هەموو ڕۆژنامەکانی عێراق بخاتە ژێر کۆنترۆڵی سیاسەتی خۆیەوە بە مەبەستی کاریگەری لەسەر ڕای گشتی. هەر بۆ مەبەستە پێویستیان بە ڕووناکبیر و خەڵکانی خوێندەواری دژ بە تورک هەبوو تا هەلی نووسین و بڵاوکراوەیان بۆ بڕەخسێنێ بەهۆیانەوە بۆ گفتەکانی متمانە پەیدا بکە. هەنگاوەکانی پروپاگەندەی ئینگلیز بە پێی ڕۆژگار و سەردەم گۆڕاوە و سەرەتا لە ڕۆژنامەکانی عەرەب، بەسرە تایمز، تێگەیشتنی ڕاستی، گوتار و ئاراستەکانیان، پەیمان، گفتی ڕزگارکردنی گەلانی ژێر دەسەڵاتی تورکە لە زوڵم و زۆر و بەختەوەری دوای ئەو جەنگەیە کە بەواتەی ئینگلیزەکان تورک ئەڵمان هاوکاری هەڵگیرسانی بوون، بەڵام لە ڕۆژنامەکانی ساڵانی دواتردا وەک ئەلعێراق، ئەشەرق، پێشکەوتن، ئەمانە زیاتر بۆ بانگەشەی هەژموونی ئینگلیز و دەست بەسەراگرتنی عێراقە و ملکەچبوونیەتی بۆ داگیرکەرێکی نوێ بەناوی ویسایە یان ئینتیدابەوە. ئەوە ڕۆژنامەی عێراق بوو کە تەواو ئاوێنەی سیاسەتی ئینگلیز بووە. هێرشیە کردە سەر دەسەڵاتی شێخ مەحمود و قەوارە ئازادەکەی و ڕای گشتی عەرەبی هانەدا کە ناکرێت دەستبەرداری سلێمانی دەوروبەری بن و ئەو بەشە دانەبڕاوە لە عێراق و ناکرێت سەربەخۆیانە هەڵسوکەوت بکەن. ڕاگەیاندن و پڕوپاگەندەی تورک لە ئاست هەوڵەکانی ئینگلیزدا لاواز بوو بە تایبەت لە ڕۆژانی شەڕدا ساڵی 1914 بۆ 1918 کە تەنیا ڕۆژنامەی زەورا کە دەنگی حکومەت بوو ئاگاداری و هەواڵ و ڕێنمایی بڵاوەکردەوە و ناتوانرا ڕۆژانە دەربچێ. گرنگترین بڵندگۆی تورکە عوسمانیەکان لە عێراقدا ڕۆژنامەی سەدەل ئیسلام بوو کە لە دەی تەموز 1915 دا بە چوار لاپەڕە و بە دوو زمانی عەرەبی تورکی دەرەچوو. ئەم ڕۆژنامەیە تا 29 تەموز 1916 بەردەوام بوو. شێوازێکی شەڕ ئامێز و جنێو فرۆشانەی هەبوو. ئامانجی ئەم ڕۆژنامەیە وەک لە سەروتاری یەکەم ژمارەدا دەرەکەوێ، پتەوکردنی پەیوەندی نێوان موسڵمان و خەلافەت، خستنەڕووی سیاسەتی داگیرکەرانی ئینگلیزەکان و هاوپەیمانەکانی، گواستنەوەی هەواڵی شەڕ بەتایبەتی ئەوانەی لە بەرژەوەندی تورک و ئەڵماندا بن. باسی لە پەیوەندی ئاینی میللەتانی ژێر دەسەڵاتی عوسمانیە کرد وەک تورک و عەرەب و فارسی و هند و ئەفغان. دیارە لەو ڕۆژگارەشدا ناوی کورد وەک میللەتێ بەیاد نووسەرانی ڕۆژنامەکەدا نەهاتووە و لە ڕیزی میللەتە موسڵمانەکاندا ئەژمار نەکراون. زیادەڕۆی و هەڵخەڵەتاندن دوو خەسڵەتی ئەم ڕۆژنامەیە بە تایبەتی لە گواستنەوەی هەواڵ و بڵاوکردنەوەی فەرمانی دەسەڵاتدارانی تورکدا زیاتر شێوەی پڕوپاگەندەی ئاینی وەرگرتبوو نەک ڕاگەیاندنی پشتبەستوو بەڕاستی ڕووداوی بەرەکانی شەڕ کە ڕۆژانە بە شکستی تورک ئەڵمان تەواو ئەبوو. دوای ئەو کێشمەکێشمەی لە ڕاکێشانی ڕاگشتیدا لە نێوان ئینگلیز و تورکدا ڕوویدا و تا ساڵانێکی زۆر بە شێوەی زارەکی بەردەوام بوو، دەنگدانەوە و ئەنجامی خراپی لەسەر بارودۆخی کوردستان هەبوو. هەردوو ئاراستەکە ئایینی و بەرژەوەندی داگیرکەرانە لە پەراوێزخستنی سەربەخۆی و ئازادی باشووری کوردستاندا یەکیان ئەگرتەوە. هەر لەبەر ئەوەش بوو دوای گەڕانەوەی شێخ مەحمود بۆ سلێمانی دامەزراندنی حوکمدارێتی سێیەم لە ڕۆژی 26 شەشی 1923 وە لەگەڵ ئەوەی قەڵەمڕەوی حکومەتی کوردستان بە بەراورد لەگەڵ حوکمداری دووەمدا بەرتەسکتر ببووەوە و هنری دۆبس هەموو هەنگاوێکی نا بۆ دابڕینی ڕانیە و قەڵادزێ و سەنگاو و چەمچەماڵ و هەڵەبجە و قەرەداخ و ماوەت لە سلێمانی شێخ بیری لە دەرکردنی ڕۆژنامەیەک کردەوە تا ببێتە زمان حاڵی حکومەت و سیاسەتی ڕۆژانەی بخاتە ڕوو. ئومێدی ئیستیقلال لە ڕێگەی 25 ژمارەوە، 20 نۆی 1923 تا 15 پێنج 1924 شوێن و پێگەی گرنگی خۆی هەیە بۆ تۆمارکردنی ڕاگەیاندنی کورد و ڕاگەیاندنی دژ. واتەوات و پڕوپاگەندەی تورکەکان لەلایەک و هێرشی ڕۆژنامەکانی سەر بە ئینگلیز لەلایەکی ترەوە کاری لەسەر نووسەرانی ئومێدی ئیستیقلال و بانگی حەق کە خەڵکیان پێ چەواشە کرد بوو جارێکی تر نووسەری بەتوانا و دیاری ڕۆژنامەکە ڕەفیق حیلمی ئەبێتە سەرباسی ناو پڕوپاگەندەی دژ و ناچارە بێتە دەنگ و بڵێ کەس نەما بزانێ کە لێرەدا ئێختیلافی ئەفکار چەندە فەلاکەتی بەسەر ئەم میلەتەدا هێناوە لەبەر ئەم مەسەلە مەوزوعەکەم لە ئیلاهیاتدا بێت تورکیزمەکان بە شیدەت دەزەکەن بە پروپاگەندە و هەرچی خوا حەز نەکا پێم ئەڵێن بە ئەنواعی عادیەتی و خیانەت ئیتیهام مەکەن میلەتیش فەقیرە زوو باوەڕەکا قسەکانم حەق بێ و یا ناحەق بێ تەقدیر ناکرێت تەپڵی خیانەت بۆ من لێدرێ. ئەم سکاڵایی نووسەر لەو حاڵەتەوە سەرچاوەگرێ کە خەڵکی بە خوێندنەوە بیرکردنەوە ئاشنانین زیاتری کاریگەری واتەواتیان لەسرە و تورک خواهان ناوەندێکی باشیان بۆ ئامادەیە تا دەنگی خۆیانی بۆ مەرامی خۆیان تێدا جاڕ بدەن. هەر لە هەڵدانە و خوێندنەوەی لاپەڕەکانی ئومێدی ئیستیقلالدا بەو ئەنجامە گەین کە ڕۆژنامە دژە کوردەکان لە کاری دژایەتی نەوەستاون و ماشێنی پڕوپاگەندەیان لە کاردا بوو بە تایبەت ڕۆژنامەی ئەلعێراق کە خۆی و ئەو حیزبەی لە پشتی دەرچوونیەوە بووە جێبەجێکەری سیاسەتی نوێی ئینگلیز بوون لە عێراقدا هەر لەبەر ئەوە وەک چۆن عارف سایب لە ڕۆژی کوردستاندا بە وەڵامدانەوە بە خواست و مەرامی دوژمنانیان ئاشنای کردین ئومێدی ئیستیقلال ناچارە بەرامبەر بەو هێرشە بەردەوامەی ڕۆژنامەی ئەلعێراق بێتە دەنگ پەیمان و بەڵێنەکانی ئینگلیز بخاتە ڕوو کە ڕۆژ لە دوای ڕۆژ لێی پاشگەز بوونەتەوە عێراق سلێمانی بە جوزئی مەتەمیمەی عێراق نیشانداوە موئەیدی ئەم ئیجتیهادە ئێمە هیچمان بۆ نادۆزرێتەوە زۆر ئارەزوەکەین العراق مناسبەتی ئیرتیباتی لە بەینی کورد و عەرەبدا چییە بۆمان ئیزاح بکە. هەتا دوسێ ساڵ لەمەو پێش حکومەتی فەخیمەی بەریتانیا ئەم جیهەتەی خستە بەر نەزەرەوە بۆ ئیرتیبات و عەدەم ئیرتیباتی ئیستیمزاجی فکری کردین کە ئیلحاقمان بکا بە عێراق بە کولی جواب درا لەلامان باش نییە قبوڵ نەکرا لەسەرەوە حاکمی سیاسی مێجەر گۆڵسمس مسەقەفە و بە ئەمری جەنابی فەخامەتی مەندوبی ئەسامی بۆ محافەزەی قەومیەتی خۆمان وەعدی داینێ نازانین ئەمڕۆ چ حاڵەتێکی ئیداری و ئەم حەقە حەیاتیەی ئێمەی ئیسقات کردووە. وەک لە چەند وتارێکی تریشدا دەرەکەوێ نووسەرە عەرەبەکان کە پێش ڕوخانی دەسەڵاتی عوسمانی تا ڕادەیەک هاوسۆزی نەتەوە ژێر دەستەکان بوون بەڵام لە دوای ئەوەی قەڵەمی ئەسارەتیان کرایەوە و هەلومەرجی دوای شەڕ دەرفەتێکی نوێی بۆ ڕەخسان کە بە زمانی خۆیان خواستە نیشتیمانیەکانیان دەرببڕن و دەوڵەتی سەربەخۆ دروست بکەن کەوتنە دژایەتی کوردە ئەوەی بۆ خۆیان بە ڕەوایان ئەزانی بۆ خەڵک و میلەتانی تر بە تاوان و کفر و هەڵگەڕانەوە بەداخەوە تا ئەمڕۆش ئەو دەنگ و قەڵەمانە کەم نین کە وەک ڕۆژنامەکانی ساڵانی بیستی سەدەی پێشوو بیرەکەنەوە و ئەنووسن. ئەم هەموو کارەسات و ڕووداوە تۆقێنەرانە نەبۆتە پەند و هۆکارێ بۆ بەخۆداچوونەوە. ڕەفیق حیلمی لە وتاری موشابەهەتدا ئەو ڕابردووە بە بیر نووسەرانی عەرەب ئەهێنێتەوە کە لە یەک سەنگەرەوە بۆ یەک دواڕۆژ لەگەڵ کورددا ئەیانڕوانی و کەچی ئێستا خۆیان بیرچۆتەوە و ڕۆڵی داگیرکەر و دەسەڵاتی نوێ ئەبینن. بە وردی نمونەی سەرنووسەری ڕۆژنامەی ئیستیقلال ئەهێنێتەوە کە پێشتر هاوڕێی بووە لەلایەک مەکتەبی عەسکەری تورک دەرچوون ئەو سەرنووسەری ئیستیقلالە کە لە بەغدا دەرەچێ و ئەم سەرنووسەری ئومێدی ئیستیقلالە لە سلێمانی. لە کۆتایی وتارەکەدا پرسێ ئەو زاتە وەکو من و منەوەرانی عەرەبیش وەکو منەوەرانی کورد. دەرحەق بە میللەتی ئێمە ساحێبی حەساسیەتێکی سەمیمین یان نەو. یەعنی سادقن بە پرەنسیپی میللەت و موجادەلاتی ئێمەیان تەقدیر و تەسویب کردووە یاخود بە سائیقەی مەنافعی خۆیانەوە ئەیانەوێ ئەو پرەنسیپەی کە خۆیانی نەجات داوە لە ئەسارەت سوئی ئیستیعمال بکەن. هەر ئەو بۆچونەی ڕەفیق حلمی دروست دەرچوو تا ئەمڕۆ بەشێکی زۆر لە نووسەر و شاعیرانی عەرەب لە ڕاگەیاندنەکانی خۆیانەوە بەرپەرچی خواستەکانی کورد دەدەنەوە بە دەگمەن لەو بازنەی خۆ بە زلزانین و میللەتانی تر بە کەمزانین دەرباز بوون و تەنانەت مەرگەسات و ڕەشەکوژی و کۆکوژ و کیمیاباران ئەو قورسایی لە کەناڵە عەرەبیەکاندا نەبووە و بە ویژدانی نووسەر و بیرمەندەکانیاندا ڕۆنەچووە و ئەمەش کاریگەری ئەو ڕاگەیاندنی دژەیە کە لە پاڵ هێرشی سەربازی و سوتماکی کوردستاندا بێوچان لە کاردا بووە و ئەگەرچی ئاوازەکەی گۆڕابێت بەڵام مەبەست و ناوەڕۆکەکەی هەر یەک بووە. بە کۆتایی هاتنی دەسەڵاتی شێخ ڕۆژنامەی ئومێدی ئیستیقلال ئاوا بوو. ئەو دەنگەش کە تەنیا وەڵامی ڕاگەیاندنی دژ بوو تاسا و بە دەرچوونی ڕۆژنامەی ژیانەوە لە هەژدەی هەشتی 1924 ئینگلیزەکان ڕاستەوخۆ کەوتنە پیادەکردنی سیاسەتی عێراقچێتی و ئەم ڕۆژنامەیە تەواو پێچەوانی ڕۆژنامەکانی سەردەمی حوکمداری یەکەم وتار و شعر و پڕوپاگەندەی بڵاوەکردەوە کە باس و شیکردنەوەی ناوەڕۆکی ژیانەوە خۆی لە خۆیدا پێویستی بە توێژینەوەیەکی سەربەخۆ. بە گەڕانەوە بۆ ڕۆژنامەکانی یەکەمین دەسەڵاتی سیاسی کورد لە سەدەی بیستەمدا بە ڕابەریی شێخ مەحموودی حەفید وەک سەرچاوەیەکی ڕەسەن زۆر لایەنی شاراوە و یان بازنەکراو بەدیەکەین کە پێویستی بە لێدوان و نووسینە بە تایبەت لە بواری ڕاگەیاندن و ڕاگەیاندنی دژدا وەک ئاماژەمان پێدا ململانێی سیاسی ئەو ڕۆژگارە جگە لە شەڕ و پێکادانی چەکداری کە هەڵچوون و داچووندا بووە هەندێ جار پەنا بۆ ڕۆژنامە براوە و زۆر جاریش بۆ شێوازی زارەکی واتەوات و توانج و قسەی ناو خەڵکی. ڕۆژنامەکانی ئەو قۆناغە بانگی کوردستان، ڕۆژی کوردستان، بانگی حەق، ئومێدی ئیستیقلال وەک ئەزموونێکی نوێی ڕاگەیاندنی نووسراو هەوڵیان داوە بەرپەرچی ئەو ڕاگەیاندنی دژە بدەنەوە کە بە شێوازی جۆراوجۆر لەلایەن ئینگلیز و تورکەوە ئاراستەی دەسەڵاتی کورد لە باشووری کوردستان کراوە بە مەبەستی قێزەونکردنی لە دیدی خەڵکدا و لاوازکردنی و دواتر لکاندنەوەی بە عێراقی دروستکراوی دوای شەڕی یەکەمی جیهانی کە ئەنجام ئەم هەوڵەی ئینگلیز بە چەک و بۆمباران و پڕوپاگەندە سەری گرت و ئەو ئاواتەی کورد نەهاتە دی. جێ ئاماژەی ڕۆژنامەنووسانی کورد لەو ڕۆژگارە سەخت و پڕ پیلانی سیاسی و سەربازیەدا زۆر بە ئارامی و سەنگینانە نووسیویانە و بێ ئەوەی سوێندی ڕۆژنامەنووسیان خواردبێ یان یاسا و ئیتیکی ڕۆژنامەنووسی بزانن بە ویژدانەوە پەیوەست بوون بە هەموو ئاکارێکی ڕۆژنامەنووسی ڕاستگۆ و بەرپرس و خاوەن کێشەیەکی سیاسی چارەنووسسازەوە هەوڵیان داوە بە بەڵگە و گفتی مێژووی ڕاستیەکان بسەلمێن و خۆیان نەخزاندۆتە ئاستی زیادەڕۆی و هەڵخەڵەتاندن و چەواشەکاری. نووسینەکان دوورن لە سۆزگەرایی و ڕەخنەی ڕۆژنامەیەکان هاوسەنگی خۆیان پاراستووە کە ئەمەش شانازیەکی زیاترە بۆ ڕۆژنامەیەک کە بەڕاستی حەق بێژی نەتەوەیەک بێ کە لەگەڵ هەموو گۆڕانکاریەکی سیاسیدا هەوڵی سەربەخۆی داوە. دەستەبژێر لەو قۆناغەدا کەمینە بوون، نوێ بوون لە بواری ڕۆژنامەنووسی و بەرپەرچدانەوەی ڕاگەیاندنی دژدا، وتار و بۆچوونەکانیان نابەرامبەر بووە بەرامبەر ئەو هێرشە بە بەرنامەی کە ئینگلیز و تورک ئامادەیانە کرد و هێزی سەربازی و دارایی لە پشتەوە بووە. ئەزموونی ئەو کێبڕکێ لە نێوان خواستی سەربەخۆی و مەرامی داگیرکەراندا تا ئەمڕۆ بەردەوامە. جارێکی تر کۆمەڵی کوردەواری پێویستە بە بیر و هەستی نەتەوەیی تەیار بکرێت و لە ڕێگەی زمانی میللەتانی ترەوە خواستەکانی بڵاو بکاتەوە تا ئەو گەمارۆیە بشکێنێ. پێویستە وەک مێژوو خەباتی ڕۆژنامەنووسی و سیاسی ڕۆژنامەنووسانی وەک عارف سایب و ڕەفیق حیلمی بەرز بنرخێنین و یادیان بە زیندوویی بهێڵینەوە. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی دات و ڕێز و سلاوی ڕێبواڕەشی جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان ئەمانەت. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جۆگرە بەڕێز و خۆشەویستەکان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان. سەرچاوەی مۆسیقا لە چاخی بەردینی ناوەڕاست 10,000 ساڵ پێش زایین. ئێسکی کونکراوی ڕانی ورچ لە ناوچەی دیڤجێبابی کە یەکێکە لەو ناوچانەی کە مرۆڤی نیاندەرتاڵی لێژیاوە یەکێکە لە کۆنترینی ئەو ئامێرە مۆسیقیانی کە تا ئێستا لە ئەوروپادا قسەی لەسەر کراوە. لێرەدا چەند بابەتێک سەبارەت بە ئامێری فلوت و ئەو ئێسکە هاوشێوانەی دیکە پێشکەشەکەین کە لە چاخە کۆنەکان و پێش مێژوو بەدەستهاتوون. تا ئێستا ئەنجامی هیچ دۆزینەوەیەک وەک دۆزینەوەی دێڤ جیبابی کە سەبارەت بە ئێسکی ڕانی کونکراوی ورچە بەو شێوە گشتیە پێشوازی لێ نەکراوە. پێچێ دەمێسکە کۆنترین ئامێری مۆسیقا بێ کە لە ئەوروپا دۆزراوەتەوە. بەکارهێنانی ئامێرێکی وەک فلوت لەلایەن مرۆڤی نیاندەرتاڵەوە شتێکە کە گومانی تێدا نییە و وا دیارە هەر لە سەردەمانی زۆر زووەوە هاوتۆتە ناو ژیانیەوە، چاخی بەردینی کۆنی ناوەڕاست. ئەم شتە لەلایەن زاناکانەوە وەک دیکۆمێنتێکی بەڵگەدار سەبارەت بە مۆسیقای دنیای کۆن پێشکەش کراوە. سەر لە نوێ دروستکردنەوەی ئەم شتە ئەو تەسەوەرە دروستەکە کە ئەو ئێسکەی دۆزراوەتەوە پارچەیەکە لە فلوتێک درێژیەکەی نزیکەی 37 سانتیمەتر کە توانای ئەنجامدانی نێوانێکی حەوت نۆتەیی لەسەر بنەمای مۆسیقای ڕۆژئاوایی هەیە. بەم دواییانە چەندین کتێبی تێر و تەسەل سەبارەت بەم بابەتە لە سلۆنی و ئینگلیزدا لە چاپ دراون ئەم کتێبانە چەندین بەشی جۆراوجۆری سەبارەت بە تۆمارکردنی توێژەکان دانانی مێژوو هەروەها زانینی زەمینەی دێرین ناسیانەی ئەم جۆرە شتانە و کۆمەڵەی ئێسکەکانی گیانلەبەران و وردەکاریەکانی ڕوونکردنەوە سەبارەت بە فلوتی ئێسقانی لەخۆگرێ کە بە میکرۆگرافی ڕەنگاوڕەنگ وێنەی لێ هەڵگیراوەتەوە. ئەنجامی ئەم سەر لە نوێ دروستکردنەوەی چۆنێتی ژەنینی ئەم ئامێرە و بەراوردی سەردەمی نێوان فلوتی سەتایی و شمشاڵە لە چاخی بەردینی نزیکدا. بەڵام سەرەڕای بوونی بەڵگەی جۆراوجۆر لەم بوارەدا دیسانیش پێناچێ کە دێرین ناسەکان بە تەواوی ئەم بابەتە قوبڵ بکەن ئەگەر ئەوە قوبڵ بکەین کە ئەم ئامێرە کۆنترین ئامێری مۆسیقێکە لەلایەن مرۆڤی نیاندەرتاڵەوە دروستکرا و بەکارهێنراوە کەواتە پێویستە ئەم داهێنانە گرنگە بە شۆڕشێکی گەورە لە مێشکی مرۆڤدا لە قەڵەم بدەین. فراوانی ئەم ئامێرانە هەندێک پێشگریمانە سەبارەت بە توانستەکانی مرۆڤی نیاندەرتاڵ دێنێتە ئاراوە هەروها پیشاندەری ڕوونکردنەوە گەلێکە سەبارەت بە پەرەسەندنی هەنگاو بە هەنگاو و گۆڕانی نیشانە سەرەکیە ڕەفتاریەکان. لەو چەند ساڵی دواییدا سەرەڕای دژایەتی گەلێکی توندی لایەنگرانی تەقینەوەی سیمبوڵەکان و نیشانەکان لە ناوەڕاست و کۆتایی چاخی بەردینی کۆندا چەندین دەستکەوتی نوێ دەربارەی توانا پێشکەوتووەکانی مرۆڤەکان لەم چاخەدا پێشکەش کراوە کە پیشاندەری بزوتنەوە گۆڕانێکی هەنگاو بە هەنگاو بە بەڵگەیەکی زۆر پتەو دانرێ. ئەم باس و لێکۆڵینەوانە لەسەر بنەمای کۆمەڵێک بە بەردبوو، کریستاڵ، بەرد و ئێسکە دەستکاریکراوەکان و بەرهەمە گڵینیەکانی دوایین و دواجار ئەو پارچە ئێسکانەی کە وەک ئامێرەکانی مۆسیقی بەکارهێنراون دروست بووە. ژمارەیەکی زۆر ئێسکی کونکراوی پەنجەی ئاژەڵان کە وەک فیکە بەکارهێنراو لەو شوێنانەی چاخی بەردینی کۆنی ناوەڕاست دۆزراونەوە کە شوێنی ژیان بوون. چێس بانگەشەی ئەوە کە کە بەکارهێنانی ئەم گریمانە دیاریکراوانە یان بە دەربڕینێکی دیکە ئێسکە کونکراوەکان نیشانەی ئەوەیە کە گیانلەبەری کونکەر هەن. مارتین گریمانەیەکی دیکەی دەربارەی ژمارەیەکی ئێسکی کونکراوی دیکە لە لاکۆینا دێنێتە ئاراوە. بەپێی دۆزراوەکانی مارتین لانیکەم ئێسکێکی بزنەکێوی چەند کونێکی بەرامبەر لە ئاستی یەکی لە بەشی ژێرە و سەرەوە تێدا بووە کە بێگومان دەستکردی مرۆڤە. لێکۆڵینەوەکانی ئەم دوایی تابرین ئەوەمان پیشانەدەن کە لێواری کونەکان تیژن و وەگەو کونانەی کە ئاژەڵە گۆشتخۆرەکان دروستیەکەن سوچیان هەیە. دیارە هەندێک جاریش شوێنەواری دەستی مرۆڤیش بەسەر کونەکانەوە ئەبینرێت. یەکێک لە ئێسکە درێژەکان تەنها کونێکی تێدا بۆ مێژووی ئەم پارچە گەڕێتەوە بۆ چاخی بەردینی کۆنی ناوەڕاست لە لیبیا کە لە چینی حەوتدا دۆزراوەتەوە. یەکێک لە لێوارە شکاوەکانی کونی سەر ئێسکەکان حاڵەتی نێوچاڵی پەیدا کردو پێچێ کە دووبارە کون کرابێت. ئەم جۆرە کونانەی بەسەر پارچە ئێسکانەکانەوەن پیشاندەری شوێنەواری ددانی تیژی ئاژەڵە گۆشتخۆرەکانن. دەیڤیدسۆن ئەڵێ کە شێوازی دیواری کونەکان نیشانەی ئەوەیە کە لەم بوارەدا کەرەستەی بەردینی تایبەت بەکار نەهاتووە. پارچەیەک لە ئێسکە درێژەکانی مامۆت و هەموو گیانلەبەرەکانی ناوچە ساردەکان کە شوختی قوڵ و هاوتەریبیان بەسەرەوە ئەبینرێ لە ناوچەکانی شولێن و بەلژیکا دۆزراونەوە. ئەم پارچانە مێژوەکان ئەگەڕێتەوە بۆ کۆتاییەکانی پلیستۆسن کە پیشاندەری نەریتی موسترین. ئەم هێڵانە زۆر بە شوختەکانی ئیدیۆفۆن. ئەچن. جۆرە کەرەستەیەکی مۆسیقی بە ڕوویەکی شەپۆلاوی کە چەندین ڕێتمی شەپۆلداریش دروستەکا بێ ئەوەی کە بۆ دروستکردنی دەنگ پارچەی مادەی دەنگدەرەوە بەکاربهێنێ. ئێریکۆ پێچەوانەی بیرۆکەکەی پێشوو پێشکەش دەکا ناوبراو پێشنیاری ئەوەکە کە مۆرفۆلۆژی هێڵەکان کە لەلایەن هیوج ڕوونکراو نەتەوە هەروەها حاڵەتی مت و سافی ڕووی ئێسکەکان کە لە بەشی کۆتاییدا زۆر بوون ئەکرێت بەراورد بکرێن بە شوێنەواری ئاژەڵێکی گۆشتخۆر بە شێوەیە کە شوێنەواری لیکی گیانلەبەرێکی لەو جۆرەش بەسەر لێواری ئێسکەکەوە جێماوە. ئایا ئێسکی ڕانی کونکراوی دیڤجەبابی یەکەم بەڵگەی ڕوون و ئاشکرا لەسەر نەریتی مۆسیقایی نێوان مرۆڤە نیاندەرتاڵیەکان بووە؟ زانینی باوی ئێمە دەربارەی جیاوازی نێوان ئامێرە دەستکردەکانی مرۆڤ و شوێنەواری بەجێماو لە گیانلەبەرەکان ئەم شێوە تێگەشتنە لای ئێمە دروستەکە کە هەر چەشنە ڕادەربڕینێکی تایبەت ئەسپێرێ بە دۆزینەوەکانی داهاتوو. ئامێر و شوێنەکەی. دێفجیبابی یەک ئەشکەوتێکە لە ڕۆژاوای سلۆڤینیای نزیک ئاوایی ڕێکا چینێکی تێدایە ئەستوریەکەی سیانزە مەترە کە مێژوەکەی گەڕێتەوە بۆ کۆتاییەکانی سەردەمی پلیستۆسن کە لە ساڵی 1970 دا کنە و پشکنینی تێدا ئەنجامدرا. دروستکراوە ئێسکەکانی ئۆرگیناسین لە چینەکانی دوو سێدا دۆزراونەتەوە لە چینەکانی چوار و هەشتدا شوێنەواری کۆنتری سەر بە نەریتی موستری دۆزراوەتەوە. شوێنەواری ئاگردان لە چینەکانی پێنج و شەش و حەودا دۆزراوەتەوە کە دیارە نزیکەی 96%یان لە ناوچون و تەنها 1%یان بە ساغی دۆزراونەتەوە نزیکەی 50 نمونە کە زۆرتر ئێسکی گیان لەبەرە گۆشخۆرەکانی بە زۆری گورگ و مەمکداری بچووک لەخۆگرن چینی دوو بە شێوازی ئامس مێژوەکەی تۆمار کراوە. تۆمارکردنی مێژوو بە شێوازی ئیسر سەبارەت بە چینی هەشت بە یارمەتی ددانەکانی ورچێک مێژوویەکی نزیک بەوەی خوارەوە پیشانەدا. بەپێی سەرچاوەکانی ترک ئیتال فلوتی بەناوبانگی دیفجیبابی لە ڕاستیدا ئێسکیڕانی چەپی ورچێکی تەمەن دوو ساڵەیە کە لە بەشی ژێرەوە دوو کون و لە بەشی سەرەوەش دوو یان چەند کونی تێدا کراوە. لە ساڵی 1997 دا کتێبێک لەم بوارەدا چاپکرا لەو کتێبەدا گۆڕانکاریە قۆناغ بە قۆناغەکانی ڕووی کونە ناتەواوەکان ڕوون کراوەتەوە. ئەمڕۆ دەرکەوتوو کە پێچی ئەم جۆرە کونانە دەمی فلوتەکە بووبن کە بەهۆی گیان لەبەرە دڕندەکانەوە شێوەیان گۆڕاوە ئەم پارچەیە لە چینی هەشتدا لە دووریەکی کەم لە ئاگردانەکەوە دۆزراوەتەوە لووس و سافکردنی لێوارە شکاوەکانی ئێسکەکان لە چینی هەشتدا وەک چینەکانی دیکە بە باشی ئەنجام دراوە بە پێی بۆچوونی کنەکەرە شوێنەواری کارکردن بە کەرەستەیەکی بەردین لەسەر لێواری کونە تەواوەکان یان ئەوانەی کە پێمان وایە شکاون نابینرێت. ئەتوانرێت ئەم بابەتە بە ڕوونی لە ڕێگەی ئەو وێنانەوە بسەلمێنرێت کە لەم کتێبەدا گەورە کراون بە بەراورد لەگەڵ ئەو ئامێرە مۆسیقیانەی لەو شوێنانەدا دۆزرانەوە کە لە کۆتایی چاخی بەردینی کۆندا مرۆڤی تێدا ژیاوە ڕەنگە ئەم شتانە کۆنترین ئامێری مۆسیقی بن کە ناسراون. لە کتێبێکیشدا کە ساڵی 1997 نووسراوە چەند جار باسی ئەوە کراوە کە ناکرێت بە تەواوی ئەگەری ئەوە ڕەت بکرێتەوە کە ڕەنگە گیان لەبەرە گۆشتخۆرەکان بووبن کە ئەو کونانیان لەو ئێسکانە کردبێت. ئەم سەرچاوەی ئاماژە بۆکە کە بە سەرنجدان بەوەی کە ئەو ئێسکە ڕانەکونکراوە تەنها نمونەیە لە ناو 600 نمونەی دیکەدا کە لەم شوێنەدا دۆزراوەتەوە کە زۆر پێچێ ئەم پارچەیە وەک فلوت لەلایەن مرۆڤی نیاندەرتاڵەوە بەکارهاتبێت چەندین بەڵگە لەلایەن مرۆڤناسەکانەوە ڕووخراوە دەربارەی بەکارهێنانی ئەم ئێسکە کونکراوانە وەک ئامێری مۆسیقی کەم بەم شێوەی خوارەوە کورتکراونەتەوە. یەک. ژمارەیەک لە ئێسکە کونکراوەکان حاڵەتێکی نائاساییان هەیە دوانیان لە چاو چواری دیکەیان بە ئاشکرا ئەبینرێت یەکیان دروستکراوەتەوە ساڵی 1995 و هەلومەرجی سیانی دیکەشیان بڵاوبەتەوە ساڵی 1997 دوو. لەم شێوانەدا کونەکان لە ناوقەدی ئێسکە درێژەکاندا. سێ. شێوە ڕێکەخڕەکان وەک تایبەتمەندییەک لە بەرهەمێکی دەستکردی مرۆڤ باسکراون. چوار. تیرەی دوو دانە لە کونەکان بە تەواوی ئەندازەی گیراوە نزیکەی یەک و لەدا هەشت بۆ حەوت و لەدا هەشت ملیم، ئەم ژمارانە بە بەراورد ئەکرێن لەگەڵ قیاسی تیرەی ئەو پەنجانەی بۆ ژەنین بەکارەبرێن. پێنج، تەسەوری ئەوە ئەکرێ کە ئەم جۆرە شتە هاوشێوانە کە لە ڕاستیدا بە ئامێر و کەرەستەگەلی مۆسیقی کۆتاییەکانی چاخی بەردینی کۆن دانرێن بە یارمەتی ئێسکگەلی گەورە و ئەو کونانەی کە بە درێژایی تەورێک و بەگشتی بە کەڵک وەرگرتن لە ئێسکی ئێپیفیز دروست کرابن. شش. نەبوونی پێکاتەی ئیسفنجی لەم جۆرە ئێسکانەدا لە دەوروبەری چاڵەکاندا بواری ئەوە ڕەخسێنێت کە وەک سازێکی بایی فلوت کەڵکیان لێوەربگیرێ. حەوت. بە ئاشکرا دیارە کە نیشانەکانی شوێنەواری گیانلەبەر بەسەر ئێسکەکانەوە نییە. هەشت. ڕاستەکەی ئەوەیە کە مرۆڤانە توانیویانە لە ڕێگەی کونکردنی ئێسکەکان بە ئامێر و کەرەستەی بەردێن و چەکوشی دارین فلوت دروست بکەن. نۆ، بوونی ئامێری کونکەری بەردین و کەرەستەی هاوشێوەی دیکە لە ناو ئەم کۆمەڵە کەرەستە بەردینەدا بەڵگەیەکی دیکەیە بۆ ئەم بانگەشەیە. دە، گریمانەی ئەوە ئەکرێ کە ئەم ئامێرانە پەیوەندیەکی نزیکیان لەگەڵ ئاگرداندا هەبێ واتە بەهۆی ئاگری ئاگردانەوە دروست کرابن. ئامانجێکی دیکەی ئێمە لێرەدا هەڵسەنگاندنی ئەم هۆکارە جیاوازانەی لە ڕێگەی بەراوردکردنی ئەو تەرحانەی لە دیفجیبابی بیندراون بە کۆمەک وەرگتن لەو زانیاریانەی لە زانستی قەبرناسی و ئەو کۆمەڵە ئێسکانەوە کە لە ئەشکەوتەکانی ئیسپانی و ئیتالیا دۆزراونەتەوە. بەڵگەکان ڕوون و ئاشکرا دەریەخەن کە دیفجیبابی لەلایەن مرۆڤ ئاساکان و ورچەکانەوە داگیرکراوە. ئەو شوێنانەی لە ئیسپانی و ئیتالیادا کنە و پشکنینیان بۆ کراوە پیشاندەری کۆمەڵەیەکی سروشتین کە نە دەستکردی مرۆڤن و نە نیشانەیەکیشن بۆ ئەوەی کە کاریگەری مرۆڤیان بەسەرەوەیە. دیسان درێژەی کنە و پشکنینەکان لەم دوو شوێنەدا پیشاندەری ئەوەن کە گۆڕانی شێوەی ئێسکەکان بە شێوەیەکی زۆر سەیر هاوشێوەی ئەو حاڵەتانەن کە لە دیفجیبابی ڕوون کراونەتەوە. ئاکامەکەی ئەوەیە کە کاتێک ئەو زانیاریانەی لە پارچە ئێسکەکان بەدەستهاتوون لە پاڵ یەکتر دایان ئەنێین، ڕەنگە هیچ بەڵگەیەکی ڕوونمان سەبارەت بەوەی کە ئەم ئامێر و کەرستانە ئامێری مۆسیقییان دەستکردی مرۆڤ بن دەست نەکەوێت. شێوازناسی چەندین نمونەی هاوشێوە لە ڕووی پێکاتەوە لە ئەشکەوتەکانی ئاری کروتس و ترۆسکایتا لە ناوچەی باسکی ئیسپانیا دۆزراونەتەوە کنە و پشکنینەکانی ئاری کروتوس لە ساڵی 1969 دا لە ڕووی زەوی ناسیشەوە ئەگەڕێتەوە بۆ دوایین سەردەمی نێوان سەهۆڵبەندان یان سەتای یەکەم چاخی گەرمی لە ناوەڕاستی پلیستۆسن. ئێسکە ورچەکانی ئەم چینە سەر بە جۆری ئۆرسۆسن. ئەم پارچە ئێسکە کە لەم ناوچەیەدا هەیە کونێکی تێدایە کە لێوارەکانی خڕە و باشکرا پیشاندەری ئەوەیە کە دەستکردی مرۆڤ لە کاتێکدا کە بەدناڕێک لەو باوەڕەدایە کە نەخۆشیەک لەم ئێسکەدا هەبووە. چەندین ئێسکی هاوشێوەی زۆر و زەوەن لە ڕووی قەبارە و شێوەوە لە دیڤجیبابی دۆزراونەتەوە بەهۆی وردبینی ئەلکترۆنیەوە لە کونەکان کۆڵدراوەتەوە ئەو ئەنجامەی بەدەستهاتوو پیشاندەری ئەوەیە کە کردەی کونکردن لە ناوچەی ئاریکروتز و ترۆسکایتادا وەک یەک بووە. ئەنجامەکان. ئەو باس و لێکۆڵینەوانەی لەم بوارەدا کراون ئەو تەسەوەرە دروست دەکەن کە کونەکانی ئەو ئێسکانەی لە ناوچەی دیفجیبابی دۆزراونەوە مرۆڤ تیکردوون و پێچێ بۆ دروستکردنی دەنگە ڕێتمیەکان بەکارهێنرابن. لە ناوچوونی بەشێکی زۆر لە مێسکانە بێتە هۆی کەمی کۆمەڵەکان بۆ لێکۆڵینەوە گۆڕناسیەکان. بە سەرنجدان بە نمونەکانی ئەریکترۆز و ترۆسکاتە کونە قوڵەکان تەنها 4.2 4.8دا بینراون و ئەو نمونانش کە لە بەردەستدان لە هەموو جۆرەکان نەبوون بەڵام بە شێوەیەکی بەرچاو لە جۆری ئێسکە درێژەکان بوون. زۆربەی کونەکان شکڵگەلێکی تایبەت پیشانەدەن چەند لێوارێکی ناڕێک پەراوێزی چاڵ و ڕووی دەرەوەی ئێسکە کەش حاڵەتێکی ئاوساوی پەیدا کردو کە پێچێ بەهۆی فشاری زۆرە وای لێ هاتبێ لەم چەند حاڵەتە کەمەدا توێژی دەرەوەی ئێسکەکە بە پێکاتەیەکی ئیسفنجی ناسک داپۆشراوە بینابەر ئەمە ئەگەر ددان بیەوێت کونی بکە کونی شێوازنەی یان هێلکەی دروستەکە کە لێوارەکانیان ڕێکە لە ڕێگەی بەکارهێنانی وردبینی ئەلکترۆنیەوە لە لێواری کونە ڕێکەکاندا دەرکەوتووە کە چەندین گرنگی زۆر وردیان تێدا هەروە چەندین نیشانەی زۆر ورد و ناسکی بەسەرەوە دیارە کە نیشانەی جیابوونەوەی یەکەم ئێسکە لەو. ژمارێک لەو ئێسکە ڕانە کونکراوانەی لە دیڤجیبابی دۆزراونەتەوە بەهۆی شێوازی تایبەتی دانانەکەیان و قەبارەی گەورەییان ناتوانرێ بە بەرهەمی دەستی مرۆڤ بزانرێ. لە کۆمەڵە ئێسکانەدا کە ئێمە بەراوردمان کردوون تا ڕادەیەک زۆرن ئەو ئێسکانەی کە دوو یان سێ کونیان تێدایە دیارە ئێسکی یەک کونیشیان تێدایە لە ناو ئەم شکڵ و شێوانەدا لە دیف جیبابی ئەوانەی کە دوو کونیان هەیە زیاتر هاوشێوە یەکترن تا ئەوانی دیکە. لە ئەریکتروس تیرەی کونەکان لە نێوان یەک سانتیم بۆ دوانزە سانتیمە گۆڕێن لە ترۆسکاتە تیرەی کونەکان لە نێوان سێ سانتیم بۆ یانزە سانتیمە گۆڕێن کونە بچووکترەکان وێکچوونی کەمتریان هەیە لە هەردوو حاڵەتەکاندا تیرەی نمونە بایەخدارەکان لە نێوان 4 سانتیم بۆ 10 سانتیمەترە وەک دوو نمونەی لە دێفجیبابی کە تیرەکان 8.1 سانتیم و 8.7 سانتیمەترە. هەروەها پێویستە ئاماژە بەوەش بکەین کە نەبوونی شوێنەواری کەڵبەدارەکان بە ناچاری بە واتای ئەوە نییە کە ئەم کونانە حەتمەن شوێن دەستی مرۆڤن بۆ نمونە ژمارەیەکی زۆر لەو ئێسکە کونکراوەنەی لە ترۆسکاتا و ئەریکروتز دۆزراونەوە ئەوەمان پیشان نادەن کە شوێن دەستی مرۆڤیان بەسەرەوە بێ یان لەلایەن گیان لەبەرە گۆشتخۆرەکانەوە زیانیان پێگەشتبێت. کاسەسەری کونبووی ناوچەی لێستزیکیش کە زۆر لە فلوتی دیفجیبابیەچێ بە بەرهەمی دەستی مرۆڤ دانرێ. تاقیکردنەوەی سەرەکی نمونەکانی لیزی تیکسکی پیشاندەری شوێنەواری توندی کەڵبەدارە گۆشتخۆر و فشارهێنانی توندی ئەوانە بۆ سەر ڕووی دەرەوەی ئەو کاسە سەرانەی کە لێوارەکانیان هەڵگەڕاونەتەوە. ئەو کونانەی کە دروست بوون و لێوارەکانیان شکاون پیشاندەری هەوڵی کەڵبەدارەکانە بۆ شکاندنی ئەو پارچە ئێسکە ئەتوانین شوێنەواری ئەم هەوڵە لە ئەنجامی پێگەشتنی چاڵی کونەکان لەسەر ڕووی دەرەوەی کاسەکە ببینین. هەرچەند ئێستا لێواری ئێسکەکان سواون و لە ڕووی مۆرفۆلۆژی ناوەشەوە حاڵەتێکە ناڕێکی هەیە، بەڵام بە هەموو ئەمانەشەوە هێڵی هاوتەریب لەسەر ڕووی ئەواندا ئەبینرێ کە هەڵبەتە لە بەشێکی دیکەدا شێوەی یوی وەرگرتووە و پیشاندەری حاڵەتێکی لێک جیابوونەوەیە. ڕووی دەرەوەی ئەو کاسە سەرەی کونەکەی تێدایە پیشاندەری ئەوەیە کە لەو ناوچانەی کە باسکران چەندین جۆری هاوشێوە بە حاڵەتی تاڕادەیەک نیوبازنەی بە گرنج گرنجی زۆر ورد هەروەها ئاڵوگۆڕی شوێنی توێژی دەرەوەی شانەکە بینراوە حاڵەتی هەڵتۆقاوی توێژی ڕووی ناوەوەی ئێسکەکە لە ناو کاسە سەرەکەشدا ئەبینرێت و دیوارە کونبووەکە حاڵەتێکی شێوە ڕەحەتی وەرگتووە بە سەرنجدان بەم کۆمەڵە هۆکاری کە باسکرا ئەم گریمانەیە دروستە بێ کە بەهۆی لێدانی ددانە کەڵبەکانەوە ڕووی دەرەوەی کاسە سەرەکە ئەو کونانەی تێدا دروست بوو بە جۆرێک کە شوێنەواری شکاویەکە تا ڕووی ناوەوەش ئەبینرێ. ئەو لێکۆڵینەوانەی بە وردبین لەسەر ئەو کونانە ئەنجامدراون کە لێوارەکانیان ڕێکە نەک ئەوانەی کە حاڵەتێکی گرنج گرنج یان شکاویان هەیە پیشاندەری ئەوەن کە بە ئامێری بەردین کاریان لەسەر کراوە ئەم کارە لە کۆتاییەکانی چاخی بەردینی کۆن و لە ڕێی ئەزموونەوە ئەنجام دراوە. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەشکرا تا ئەڵلقەیدا و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. قەڵای جوڵندی لە داستانەوە بۆ مێژوو بەشی یەکەم. ناوچەی سلێمانی لە کوردستانی باشوور دەوڵەمەندە بە قەڵای دێرینی بەرگری نمونەی لەبەرچاویش لەمانە زۆرە وەکو قەڵای یەزدەگورد لە سەرتەکی بەمۆی ناوچەی دەربەندی خان و قەڵای شەمێران لە گوندی شەمێرانی ناوچەی هەڵەبجەی شەهید و قەڵای سرۆچک لە گوندی مۆریاسی ناحیەی بەرزنجە و قەڵای کچێ و قەڵای کوڕێ لە زنجیرە شاخی پشتی گوندی نزارەی ناوچەی پێنجوێن و ڕەشەقەڵات لە گوندی کوڕەداوێی ناوچەی شارباژێڕ. دروستکردنی ئەو قەڵایانە لەسەر چەقی ڕێگا شاخاویە سەرەکیەکانی ناوچەکە بۆ ئەوە بۆ لە کاتی هێرش و پەلاماری داگیرکەراندا لە سەردەمە زووەکاندا بتوانن شکست بە ناحەزان بهێنن. نمونەی دیاریش لە مێژوودا بۆ ئەو هێرشانە زۆرن، لەوانە هێرشەکەی پاشای ئاشووری کە ئاشوور ناسرپاڵی دووەم لە سەدەی نۆی پێش زایین بۆ سەر ناوچەی سلێمانی کە ناسراوە بە زاموا بۆ هێرشکردنە سەر لۆلۆیەکان لە قەڵای بابیتی دەربەندی بازیان لەوێشەوە ڕووەو دەشتی شارەزوور و دەوروبەرەکەی. ئەم لێکۆڵینەوەی تایبەتە بە قەڵایەک کە بە جوڵندی ناسراوە و مێژووەکەی تێکەڵە لە داستانی قارەمانێتی و پاشماوەی شوێنەوارێک کە بە هەمان ناو ناسراوە. داستانەکە ڕەگ و ڕیشەی بە قوڵایی مێژووەکەیدا شۆڕ بۆتەوە و ئەمانباتەوە بۆ ئەو سەردەمەی مرۆڤ لەگەڵ دەوروبەرەکەیدا لە ململانێدا بووە. خاوەن داستان باسی هەندێک شتی سەرسوڕهێنەرەکە کە لای ئێمە تاوەکو ئەمڕۆش جێگەی گومان و تێڕامانە. داستانخوان وامان لێکا بە پەرۆشەوە لەگەڵ ڕووداوەکانیدا بڕۆین، هەروەکو لە هەڵسوکەوتەکانیدا هاوبەش بووبین، چونکە گەلێک ئازایەتی و کاری سەرسوڕهێنەری تێدایە کە توانین بیخەینە خزمەتی پاشماوەی شوێنەوارەکە بۆ ساغکردنەوەی مێژووەکەی. ڕێگەی گەیشتن بە قەڵای جوڵندی. قەڵای جوڵندی ئەکەوێتە خۆرئاوای قسقەپان لە چەمی ڕێزان، ئەتوانین بە ڕێگەی گوندی زەرزی بگەینە گوندی قۆچەبڵاخ و عەوەڵان، لەوێشەوە بەرەو باشوور ئەڕۆیت، لە ڕێگادا کەوانە ئەگریت بەرەو باکوور هەتاوەکو ئەگەیت بە دەمی ئەشکەوتی عەواڵانی بەناوبانگ، لێرەدا ڕووباری سورقاوشان ئەبڕیت کە بەرەو باکووری خۆرئاوا ئەڕوات، قەڵای جوڵندیش ئەکەوێتە ڕوخی لای ڕاستی ڕووبارەکە. وەسفی شوێنەوارەکە. جوڵندی کە قەڵایەکی شاخاوییە لەسەر تەرزی ناسراوی لوڕستان دروستکراوە هەر وەکوو ئەدمۆنز ئەڵێ لە سێ لاوە ئەپارێزرێت بەهۆی ئەوەی لێوارەکانی زۆر لێژن ڕووەو ڕووبارەکە. ئەم قایمکاریە سروشتیە بە بەرد و گەچ لێوارەکانی کاڕوانێت بە سەر شیوەکەدا قایم کراوە لە بەرامبەریدا بەو بەری شیوە پان و بەرینەکەوە گابەردێکی گەورە بە شێوەی وەستاو بەرچاوەکەوێ پێوەی دیارە وەکو پاسەوانێک ئەڕوانێ بەسەر قەڵای جوڵندی کە بە بەردەعەلی ناسراوە. لە شوێنی ناوبراو پاشماوەی پلیکانی بەردین و بناغەی دیوار بەرچاوەکەون کە بە گەچ دانراون. وا دیارە لە ڕۆژگاری خۆیدا ئەو پلیکانانە سوودیان لێ بینراوە لەلایەن دانیشتوانەکەیەوە. لە قەڵای جوڵندیش لە لوتکە تەخت و فراوانەکەیدا کەلاوەی زۆری لێیە، هەندێک لەسەر ئەوانە باوەڕیان وایە کە حەوزی ئاو و شوێنی سەرباز و تەویلەی وڵاغ بن کە کەوانەی ژوورەکانیان بە بازنەی هاتوونەتەوە و لە گەز دروستکراون. لە ناوەڕاستی ڕووبارەکەدا کە بە لای چەپیدا ڕوانیت، هەندێک پاشماوەی وێرانەی ژووری تر بەرچاوەکەون کە تێیاندا کەوانەی بازنەیی بەکارهێنراوە. ئەو هەموو گەچەی لێرەدا بەکارهێنراوە پێویستی بە ئاوێکی زۆرە کە لە ناو قەڵاکەدا کانیاوێکمان بەرچاو نەکەوت، وا دیارە لە ڕۆخی ئەو بەریەوە بە گونج بۆیان هێناوە کە لە ئێستادا پاشماوەکەی نادیارە. دوای گەڕانێکی چەند جارە بە پاشماوەی کەلاوەکانی قەڵای جوڵندی و دەوروبەریدا لە ساڵی 1997 بەدواوە هەتاوەکو سەرەتای ساڵی 2000 توانیمان لەتە گۆزە و گڵێنەی سوورباو یان زەردباوی نەخشێنراو و بۆیەکراو کە بە ئاگر سوورکراونەتەوە و بە چەرخ دروستکراون بدۆزینەوە لەگەڵ دۆزینەوەی لەتە شووشەی ڕەنگاوڕەنگ و ساکار کە بەڵگەن بۆ دەستنیشانکردنی سەردەمی قەڵاکە و مێژووەکەی، یان ئەو دۆزراوانە بخەینە خزمەتی داستانەکە تاوەکو خزمەت بە سەردەمەکە و مێژووەکەی بەهۆیانەوە بکەین. داستانی جوڵندی داستانی ناوبراو کە یەکێکە لەو چیرۆکە کۆنە کوردیانەی کە دەما و دەم و پشتا و پشت کوڕ لە باوکەوە و مناڵ لە دایکەوە بیستوێتی و بۆمان ماوەتەوە. ئۆسکارمان ساڵی 1902 بۆ 1903 لە ناو هۆزەکانی کورددا لە ساوجبڵاخ مەهاباد لە ئێران ماوەیەک ماوەتەوە و لەو بارودۆخەدا هەندێک چیرۆک و بەیتی کۆنی کوردی بە فەرمانی ئیمپراتۆری دەوڵەتی ئەڵمان کۆکردۆتەوە. ئامانجی لێکۆڵینەوە لەسەر ئەو جۆرە چیرۆکانە بۆ ئەوەیە کە ڕووە مێژوویەکانیان تێدا دیاری بکرێ، هەر ئەوەش بابەتەکان بە زمانە کۆنەکانەوە بەستێتەوە و پەیوەندێکی توندوتۆڵ لە نێوانیانا دروست دەکا. چیرۆکی جوڵندی سەرەتای باسەکەی بە قسە دەست پێکا، باسی مەدینە ئەکا کە تازە ئاوەدان کراوەتەوە. پێغەمبەری خوا لە مەدینە بوو، دنیا هەموو هی کافران بوو بە غەیرەز مەدینەی. ڕۆژێکی کافران چوونە دیتنی پاشای جوڵندی تەماشایان کرد. لە داخ و خەفەتی پێغەمبەر و عەلی و موسڵمانەکان کە لە ڕەعیەت و مەخلوقی ئەو ئەکوژن و بە غەزا ئەزانن، دوو مووی لە چەنەی سپی ببوو. لێرەوە دێتە سەر باسی شەیتان کە داوا لە جڵندیەکە کە پاڵەوانان بنێرێ ئەو عەلیە بکوژن، لە کۆتایدا داواکە هەر کەسێ خەبەری بۆ بێنێ حەوت ڕۆژان عەلی لە مەدینەوە دەرکەوێ مەدینەی وێرانەکە داری لەسەر بەردی نایەڵێ. شەیتان پێی ئەڵێ مزگێنی حەوت ڕۆژانت بۆ بێنم چیم ئەدێ؟ ئەڵێ لە بوت و سەنەمی زیاتر لە چاوێکم زیاتر هەرچی تۆ بتەوێ ئەتدەمێ. لە دوایدا ڕووداوەکە ئەبێتە شعر وەڵێت شەیتان کە لەوێ هەساوە محەلەقێکی لە خۆی داوە هەتا مەدینەی موبارەک ڕانەوەستاوە. شەیتان خەبەری عەلی بۆ شا جڵند ئەهێنێت. شا بە لەشکرێکی گەورەوە پەلاماری شاری مەدینە ئەدا. دانیشتوانی شارەکە زەنەق ئەبا، زۆریان لێ کوژێت. بەرەنگاری حەزرەتی عەلی ئەبێت. ئەڵێت ئەی عەلی فێرە جەنگە، تۆ لەو شارەت خۆش دێ دەنگە. بنۆڕە دوڵدوڵی پساونی بەرۆک تەنگە کە ئیمامی بە دوڵدوڵی دا نۆڕیە. جڵندی گورزێکی دا لە تەوقی سەریە هەتا سینەبەندی بە دوڵدوڵەوە بە عەرزی ڕەق و ئێشکی دا بردیە. حەزرەتی عەلی ئەکەوێتە خۆی. شیرێک لە تەپڵی سەری جڵندیەدا، جڵندی دێتە زمان و ڵێت، ئەو شیری زەبری تۆ بە من چ نییە؟ حەزرەتی عەلی ئەڵێت، تۆ خۆت ڕاوەشێنە، بۆ خۆ و بە ئەسپت بووی بە 14، بۆ خۆ و بە ئەسپی کەوتە خوارەوە. لە کۆتاییدا گێڕەرەوەکە ئەڵێت، وا جڵندیان کردووە فەنا، ئەو لەشکرەی کافرێک نەما، ڕەحمان بەکەر بۆ تەوەستا. ئەوەی لە داستانەکەدا هاتووە بەرامبەر شەڕی حەزرەتی عەلی دژ بە جڵندی پاشای کافران بەڵگەیەکی مێژوویی لەسەر نییە. دیارە ڕەحمان بەکر ئەو چیرۆکەی لە دەمی کەسانی ترەوە وەرگرتووە لە باسی ئازایەتی حەزرەتی عەلیدا درودی خوای لێبێ. ئەم جۆرە داستان و ئەفسانە و چیرۆکانەش لە سەردەمی ئیسلامیدا باو بووە و لە باسی ئازایەتی حەزرەتی عەلیدا نمونەی لەو جۆرانە لە مێژووی ئیسلامیدا زۆرن بۆ خزمەتی ئاینەکە کە لە ناو کوردا بڵاو بوونەتەوە. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سڵاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمان بێ. کاریگەری شاخ لە جوگرافیای سیاسیدا شاخ کە بە شێوەیەک لە شێوەکانی تۆبۆگرافیا ناسراوە گرنگی ستراتیژی و ژیۆپۆلەتیکی و ئابووری هەیە لە خاڵە باشەکانی هۆکارە بۆ پاراستنی سروشتی دەوڵەت یان هەرێمی ڕامیاری ئەمەش لە کاتی بەرەو ڕووبوونەوەی ترسە چاوەڕێکراوەکاندا یا لە دەرەوەی سنووری دەوڵەتدا بۆیە زۆر دەوڵەت لە کاتی دروستبوونی یەکەم جاریدا پێیان باشە لە ناوچەیەکی شاخاویدا دابمەزرێن تاکو ئەو کاتەی بەرەو بەهێزبوون ئەڕۆن کە دواتر دەرچوونیان بۆ دەشت بەرەو فراوانبوون ئەڕۆن. کاریگەری شاخ لە ڕووی ستراتیژی تەنیا بۆ ئەوە نییە دەوری هەبێت لە کاتی بەرگریدا هەر وەکو هەندێک لە لێکۆڵەرە ستراتیژیەکان بۆیەچن بەڵکو بۆ کاتی هێرشبردنیشە. لێکۆڵەر ئارشیدۆق زارلەز بەلایەوە شاخ گرنگە لە کاتی هێرشبردندا چونکە بەلای ئەم لێکۆڵەرەوە وایە کە هێرشبەر ئەتوانێ دەست بوەشێنێت و لە هەمان کاتیشدا بۆشی و ڕێگا شاخاویەکان بگەڕێتەوە کە بۆ لایەنی دووەم گرانە بیگاتێ ئەگەر زانیاری لەسەر سروشتی زەوی شەڕەکە و توانای نەبێت. لەلایەکی دیکەوە لە ناوچە شاخاویەکاندا توانرێ کردەی سەربازی زۆر لە خۆشاردنەوە و شوێن گۆڕگەدا لە کاتی بەرگری و هێرشبردندا بکرێت ئەمەش لە کاتێکدا بێ ئەگەر بە دارستان داپۆشرابێت. بەرگریش لە ناوچە شاخاویەکاندا پێویستی بە ژمارەیەکی زۆر شەڕکەر لە کاتی بەرگریدا نییە. لەلایەکی ترەوە بەرزاییەکان توانای هێرشبەر سنووردارەکە بەڵام بۆ بەرگریکەر فرسەتێکی باش ئەداتێ بۆ چاودێری و بەرگری و لەبەرچاوگرتنی هەدەف و کردەی تەنسیقیش لە نێوان هێزە جیاجیاکاندا ئاسانەکە لەگەڵ ئەمانەشدا شاخیش یارمەتی بەرگریکەرەدا بۆ ئەوەی ئازادانە بجوڵێ یان بچێتە دواوە و پاشەکشێ بەڕێکی بکات. بن یارمەتی ئەو شوێنە سروشتیانەی کە هەن بۆ پاراستنی باڵەکانی تاوەکو بتوانێ هەوڵی دوژمن دوابخا لە هێرش بردنیدا. کاریگەری شاخ لە ڕووی ستراتیژی و سیاسیەوە بۆ دانیشتوانی هەرێم. لە ڕووی مێژوویەوە پەیوەندێکی زیندوو لە نێوان شاخ و کۆمەڵانی کوردی لە کوردستانی باشووردا هەیە کە دانیشتوانەکەی بە درێژایی چاخەکان پێکهێناوە. ئەم پەیوەندیە زیندووەش لە نێوان بوونی کوردی و شاخدا پاڵی بە یەکێک لە لێکۆڵەرەکانەوە ناوە کە بڵێت کورد لەو شوێنەی کە شاخ تەواو ئەبێت و دەشت دەست پێکە کۆتایی بوونیان دێ. شاخیش هاوبەشی کردووە لەوەی کورد گەلێکی جیاوازە و هاوبەشی کردووە لە دروستبوونی مێژووەکەیدا، هەروەها شاخیش سێبەری خۆی بەسەر دابونەریتی ئەو گەلە و کەلتوورەکەیدا بڵاو کردۆتەوە. وەکو ئاماژەیەکی دەرکەوتوو بۆ ئەو ڕاستیە مێجەرسۆن تەئکیدی لەسەر بڵاوبوونەوەی کورد کردووە ڕووەو باشوور. بەو جۆرەی کورد لە خۆراوای کەرکوک هەبوون بەهۆی بوونی گرد و تەپۆڵکە سروشتیەکان، ئەمەش مانای ئەوە گەێنێ کورد حەزی بە دانیشتنی دەشت نەکردووە بەهۆی ئەوەی وشک و گەرمە. کاپتەن لیزیش تەئکیدی لەو ڕاستیە کردوتەوە بەڵام بە شێوەیەکی تر باسی کردووە هەروەکۆڵێ دوژمناتی نێوان کورد و عەرەب بۆ هۆکاری جوگرافیە گەڕێتەوە لەبەرەوەی کورد هەموو کات لە ناوچەی شاخاوی دانیشتون بەڵام عەرەبەکان لە دەشتەکاندا دانیشتون هەر ئەوەش وای کردووە دانیشتوانی شاخ ڕقیان لە دانیشتوانی دەشت بێت. وا دیارە کورد لە کوردستانی باشوور زانیوێ شاخ لە ڕووی ستراتیژیەوە بۆی باشە و پاراستنی سروشتی پێبەخشیە و لە ململانێدا لەگەڵ ئینگلیز لە ماوەی ساڵی 1919 بە دواوە سوودی لێبینیوە ئەمەش ئەو کاتانە ئەگرێتەوە کە بزوتنەوەی شۆڕشگێڕی ڕوویداوە لە دوای ئەوەی ویلایەتی مووسڵ خراوەتە سەر عێراق لە ساڵی 1925 بەڵکو دواتریش. ئەوەی لەم بزوتنەوانە تێبینیەکرێ کە پێی هەستاون بەو شێوەیە بووە کاتێک هێرش لەسەریان زۆر بۆ خۆیان لە شاخەکاندا حەشارداوە ئەوەش وای کرد شاخ ڕۆژگاری بەربەرەکانی دژی داگیرکەری بەریتانی درێژە پێبدا ئەگەر بەراوردی بکەین بە کورتی ماوەی بەربەرەکانی دانیشتوانی دەشت لە ویلایەتی بەغدا و بەسرەدا لە کاتی شۆڕشی بیستدا کە پێی هەستاون ئەوە گەنێ کە دەشت بە پێچەوانەی شاخەوەیە کە هیچ جۆرە پاراستنێکی سروشتی بە دانیشتوانەکەی نادا. نەخشەی و ناوچانەی کە دانیشتوانەکانیان بەڕووی داگیرکەرانی بەریتانی بوونەتەوە لە ساڵی 1990 لەگەڵ نەخشەی ناوچە شاخاویە بەرزەکاندا یەکەگرێتەوە. دژایەتی کوردی چەکداری عەشایەری تۆیان لە شاخەکانی شەڕناغ لە باکووری زاخۆ دەستی پێکرد، ئەمەش لە ئازاری 1990 بوو، لەوێشەوە بزوتنەوە چەکدارەکە بەرەو عەممادیە ڕۆشت، لەوێشەوە بۆ عەقرە و بلەو بارزان و لەوێشەوە بۆ سلێمانی لە حوزەیرانی هەمان ساڵدا. ئەمەش ڕێکەوت نییە، هەموو ئەو شوێنانە ئەکەونە ناوچە شاخاویەکانەوە، هەروەها گواستنەوەی ناوەندی بەرەنگاربوونەوەی چەکداری لە سلێمانی و بەردەوامی ئەگەر بە شێوەیەکی پچڕ پچڕیش بووبێ کە ماوەی دە ساڵی خایاندووە ئەوەش پەیوەندی باشی بە تۆبۆگرافیەتی ناوچەکەوە هەبووە. ئەم ڕاستیەش لە مێشکی شێخ مەحموددا هەر بەو جۆرە بووە کە پێشەوایەتی بزوتنەوەی ڕزگاریخوازی چەکداری دژی ئینگلیز لە ساڵانی بیستەکاندا کرد. لە چاوپێکەوتنێکیدا لەگەڵ ڕۆژنامەنووسی ئەڵمانی گۆتفرید میلەر ساڵی 1934 شێخ مەحمود وتی مانەوەی کورد لە شاخەکاندا کە دارستان دایپۆشیوە گەڕێتەوە بۆ سروشتی هەڵدێر و شی و دۆڵی شاخەکان کە کەس ناتوانێت دەسەڵاتی بەسەریا بڕوە. بەو خێراییەش کە ئینگلیز توانی سەربکەوێ بەسەر ڕاپەڕینەکەی ئیبراهیم خانی دەلۆ لە کفری لە ئابی 1990 و کۆتایی هێنان بە شۆڕشگێڕانی کورد و حکومەتە کاتیەکەی بەدەست وەشاندنێک بۆ هۆکاری دووری ناوچە ڕاپەڕیوەکە لە ناوچەی شاخاوی بووە. لەبەر تیشکی ئەو ڕاستیانەی باسمان کرد دەتوانین بڵێین هۆکاری تۆبۆگرافیا ڕۆڵێکی گەورەی بینیوە لە پشتگیری بزوتنەوەی چەکداری کورد دژ بە داگیرکەری بەریتانی هەروها بە شێوەیەکی دیاریش تەمەنی ئەو بەرەنگاربوونەوەی لە بیستەکانی سەدەی ڕابردوودا درێژ کردوێتەوە. لە کاتێکدا بزوتنەوەکانی ڕووبەڕووبوونەوەی تری دژی بەریتانیا ئەگەر لە ناوچەی دەشتەکانی کوردستاندا بوونایە یان لە دەشتەکانی وڵاتی نێوان دوو ڕووبار لە دوو مانگ زیاتر نەیانتوانیوە زیاتر بەردەوام بن هەر وەکو لە شۆڕشی بیستدا ڕوویدا. ئەمانە خاڵی باشی ستراتیژی و سیاسی شاخەکانی کوردستانی باشوورن. هۆکاری گرنگیدانی بەریتانیا بە بارودۆخی دانیشتوان لە کوردستانی باشووردا. زانیاری بەریتانیەکان لەسەر بارودۆخی دانیشتوانی کوردستانی باشوور بە تایبەتی کورد لایەنێکی گەورە و گرنگی هەیە لە سیاسەت و سەربازیدا لەبەرەوەی پێویستی بەریتانیا بە هێزی بەشەری تەنیا هەر بە ساڵانی شەڕی جیهانی یەکەمەوە نەبەستراوە بەڵکو لە دوای ساڵەکانی شەڕیش پێویستی زیاتری بە هێزی بەشەری بووە ئەوە بوو دوای کۆتایی شەڕ بیری کۆرزۆن گۆڕا بۆ دامەزراندنی ئیمپراتۆریەتێک لە خۆرهەڵاتی ناوەڕاستدا کە بۆ جۆرێک لە ستەمکردن لەلایەن بەریتانیاوە. سوپای بەریتانی کە لە ڕووبەرێکی فراواندا لە خۆرهەڵاتی ناوەڕاستدا پێکهاتبوو، سەربازی ئیختیاری و ئیجباریان بۆ شەڕ ئەچوون لە دژی ئەڵمانیا و دەوڵەتی عوسمانی کە بوو بۆ بیناکردنەوەی ئیمپراتۆریەتی نوێیان بوایە، بۆیە دوای تەواوبوونی شەڕ ئەوانە بۆ ناو ماڵ و مناڵیان ئەگەڕانەوە. ئەمەش پاڵی نا بە بەریتانیەکانەوە لە شوێنیان بۆ هێزی تر بگەڕێن کە شوێنیان بگرنەوە چونکە ماوەی خزمەتیان لە سوپادا تەواو کردبوو. حکوومەتی هند کە 180 هزار سەربازی لە هێزەکانی لە ماوەی ساڵانی شەڕدا دابوو ئامادە نەبوو هێزی نوێ بنێرێ بۆ خۆرەڵاتی ناوەڕاست لە دوای ساڵانی شەڕ جگە لە نۆکەندی سوێز. بۆیە سەرکردەکانی سەربازی بەڕیتانی لە میسۆپۆتامیادا کە دوای ساڵانی شەڕ تووشی کەمی هێزی بەشەری بووبوون بۆیە ناچار بوون لە کوردستانی باشووردا هێزێک لە سەربازانی ناوخۆیی دابمەزرێنن کە بە هێزی لیڤی ناسرابوو زۆریش باوەڕیان پێکردن ئەمە هاوکات بوو لەگەڵ ئەو کاتەی شێخ مەحمود لە ناوچەی سلێمانی کاروباری شارەکەی لە بەهاری 1919 لە ئەستۆ گرتبوو. کەمی ژمارەی سەربازانی نوێش لە سوپای بەریتانیدا دوای ساڵانی شەڕی جیهانی لە بەشێکی گەورەیدا بۆ کەمی دارایی ئەگەڕێتەوە کە بەریتانیا تووشی هاتبوو. لە ساڵانی دوای شەڕ جگە لەو سەردەمە ئابووریە باشەی بەریتانیا کە هەیبوو لە ساڵی 1919 ئەوەش کۆتایی هات و ئابووریەکەی بەرەو کزی و وەستان چوو. ڕێژەی بێکاریش 3% بەر لە شەڕ بەرز بۆوە بۆ 17% لە ساڵی 1920. لەگەڵ ڕۆشتنی سیاسەتی ئابووری بەمانا دەستگرتنەوە لە خەرجکردندا کە چەرچڵ وەزیری موستەعمارەکان لە بەریتانیا تەئکیدی لەسەرەکاتەوە بەهۆی کەمی داراییەوە کە دوای شەڕ تووشی هات بۆیە گرتنی سەرباز لە ناوخۆی ئەو وڵاتەدا لە پێشەوەی سیاسەتی بەریتانیا لە عێراقدا بوو چونکە ئەو جۆرە سەربازگرتنە دراوێکی کەمی ئەویست ئەگەر بەراوردی بکەین بە هێزەکانیان کە لە دەرەوەی ناوچەکە ئەیانهێنان. ئەوەی لەو ڕووە لێرەدا تێبینی ئەکرێ بەریتانیا بە زۆری ئیعتیمادی لەسەر سەربازانی کورد بوو لەبەرئەوەی بەریتانیەکان لەبەر چەند هۆکارێکی سەربازی نایانەویست سەربازی عەرەب دژی تورکەکان بەکاربێنن لەبەرئەوەی ئەوانە لە پیاوانی عەشیرەتەکانی عەرەب بوون کە گرنگیان بە دەستبەسەراگرتن و تاڵانی ئەدا وەک لەوەی گرنگی بە شتی تر بدەن. ئەو هەڵوێستەش زەحمەتی زۆری بۆ ئەهێنان کە بەرەو ڕووی دەسەڵاتی سەربازی بەڕیتانیا لە عێراقدا ئەبۆوە. هەر ئەوەش وایکرد بەڕیتانیەکان پەنا بەرنە بەر سەربازگرتن لە ناو کوردەکاندا. بۆ ئەنجامدانی ئەو کارە بەریتانیا تێکۆشاوە بۆ کەسی خۆشەویستی سەرۆک عەشایەرەکانی کورد و پیاوەکانیان. لەمەدا تاکو ڕێژەیەک سەرکەوتنی بەدەستهێنا ئەگەر بەراوردی بکەین بە ئەڵمان و ڕووس وەکو نمونە. هۆکاریش لەمەدا گەڕێتەوە بۆی ئینگلیز سمعەیەکی باش هەبوو لە ناوەندە کوردیە ڕۆشنبیریەکەدا کە لە ئینگلیزدا پەیامنێری خێری شارستانیەتی خۆرئاوایان دیوە. هەروەها ئینگلیزیش بەر لە شەڕ لەگەڵ هەندێک ناوەندە کوردیەکەدا کە باڵادەست بوون بۆ هاتناوەی بەریتانیا نزیکبوونەوەی بەر لە دەوڵەتانی تری ئەوروپا لە کوردستاندا کە هەبوون ئەمەش هۆکارێکی ترە لە هۆکارەکانی سەرکەوتن لەو ڕووەوە. سیاسەتی بەکارهێنانی خۆشەویستی بەرامبەر سەرۆک عەشیرەتەکانی کورد کە بەریتانیا لە مامەڵەیدا لەگەڵ کوردەی کرد بەرهەمی داوە لەگەڵ هەندێک لە عەشیرەتەکاندا کە لە پێشیانەوە عەشیرەتی جافی گەورە دێ لە کوردستانی باشووردا هەروەکو ئارنۆپ وڵسن ئەڵێ بەهۆی چاکی ئەم سیاسەتەوە بەریتانیا سەرکەوتوو بوو لە دانانی سنوور بۆ زۆرینەی عەشیرەتەکان کە ببوونە یارمەتیدەر بۆ شێخ مەحمود کاتێک حکومداری سلێمانی بوو. بەهۆی باشی و سیاسەتی ئینگلیزەوە ئەو عەشیرەتانەی پشتگیریان لە شێخە کرد نەمان جگە لە ئەندامانی خێزانەکەی لە بەرزنجەکان و شێخەکانی سرۆچک و کربچنە و عەشیرەتی هەمەوەند و لقی میکایلی جاف. عادیلە خانمیش کە گەورە خانمی عەشیرەتی جاف بوو لە هەڵەبجەدا دانیشت لەگەڵ سیاسەتی پشتگیری شێخ مەحموددا نەبوو کە دژی ئینگلیز بوو بەڵکو لەگەڵ ئەوەدا بوو هاوکاری ئینگلیز بکرێ بەوەش سیاسەتی بەریتانی بە شێوەیەکی کردە بەهێز کرد کە بەهۆیەوە کاپتن لیس لە مردن لە دەستی پێشمەرگەکانی مەحمود خانی دزڵی ڕزگاری بوو کە سەر بە شێخ بوون. بەهۆی ئەو خزمەتە باشەیەوە ئینگلیز مەدالیای خان بەهادۆری پێبەخشی کە تاکە ئافرەتێک بوو لە کوردستان و عێراقدا ئەو مەدالیا بەرزەی هەبێت. هەروها بەریتانیەکان پشتگیریەکی گەورەشیان لە عەشیرەتی هەمەوەندیشەوە بۆ هات کاتێک کە هێزەکانیان بەرەو داگیرکردنی شارەکانی کفری و تازە خورماتوو و کەرکوک ڕۆشتن لە ئایاری 1918 دا. ئەم پشتگیریە گرنگێکی گەورەی هەبوو بۆ هێزەکانی بەریتانی لەو قۆناغەی شەڕدا. بەو شێوەیە توانین بڵێین بەریتانیا بەشێک لە سیاسەتی بەرامبەر کوردستانی باشوور بە ئەنجام گەیان بەهۆی ئەوەی سیاسەتێکی تایبەت بوو لەگەڵ سەرۆک عەشایەرە کوردیەکاندا کە پەیڕەوی ئەکرد. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژودا پێشکەش کرا تا ئەڵلقەی داات و ڕێز و سلاوی هەردی فەرەیدون جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون. بەخواتان ئەسپێرین خواتان.